کۆمپانیای سابات کۆمپانیای سابات بۆ بازرگانی گشتی، بۆ گواستنەوەی کەلوپەل لە سەرتاسەری جیهانەوە بۆ کوردستان و عێراق، هاوردەکاری سەرەکی بۆ شتومەکی دەستی دوو لەنگە، جلوبەرگ و جانتا و پێڵاو و شوشەوات و لەعابە و تابلۆ و بەتانی و قوماش و پەردە و قایش و مەوادی کارەبایی. بریکاری سەرەکی شتومەکی سویدی و نەرویجی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست. ناونیشانی ئۆفیسی کۆمپانیا، هەولێر شەقامی 40 مەتری بازاڕی لەنگە بەرامبەر پارکی گۆڵان. ناونیشانی کۆگای کۆمپانیای سابات شەقامی نێوان کەسنەزان و بنەسڵاوە. ژمارەی پەیوەندی کردن، 491 66 97 447 05 26 254 58 64. کۆمپانیای سابات. کورە گۆتم خۆ ناتیمە خواز بێنیشت. دەی دەی ئادەست خۆ دەی. سەبر کاکە سەبر. یەکە لە گەندەڵە گەورە گەورەکان پێ دەڵێن گەندەڵ لە ناو پاکێتیەوە. کورە حەیوان ئەوە چەند جارە برێ میاوە تێناگەی. ئەو مەوقیعانەی منەوێ ئای یەی یەی یەی. میاو میاو واو. بعدين زیگزاگ. بەخوا عەلاساس ئەمڕۆ مەوعیدم هەیە بێ بەم لیشکاوی. دیسان مەوعیدت لەگەڵ کێ هەیە؟ دەمەوێ بتکەمە دزەکی موحتەرەم. خەون نەبی. شخصیات من العالم. إذا إذا واحد تەماشا دەکاتن لە ماڵەکی بلشوژن چاو کۆر دەکاوە. دە دەفتەری 23 وەرەقە. چەند؟ دە دەفتەری 23 وەرەقە. Ti dimenti di dar colla. Onore. بیرە قۆتر. کاکە وەرە عەلەقە 23 وەرەقە دەدەمێ لەگەڵ دەرکەچی 23. لانچی بایعی. لانک؟ لانچی بایعی دەرەجە یەک. خۆشەویستان پێویست ناکا گۆشتشی تێکەن ئەمە لە باتی گۆشتی وە بەخۆی پڕی ئەسپێ و شتە. برای خۆشەویست دووبارە دەگەرێنەوە سەر بەرنامەکەتان بەرنامەی منداڵ و تاڵ. بینەرانی خۆشەویست ئێستاش ئێوە بەرنامەی خزم خزمانێ ئەو بەرنامەیە باس لەو شتانە دەکاتن کە مەسەلەن حەز دەکەمە من خزمەکەم مدیر بی مدیر بی وەچی برایان پێکەوە بژین ئەگەر خزمەکەم مدیر بی ئیستعلاماتیش دەبتە ئامۆزام ئەوی دیکەش دەبتە خزمی خۆم دەتوانم لەبەر تەلەڤیزیۆنەکەی چەند کوڕە پڵک و خوارزا و موارزا و ئامۆزا و پلکزایە تەعینیان بکەم وەبی پشتم بە خۆت بیتن منەتم بە کەس نەمینێ یەکێک لە خارجی دایرەکەی نەیەتم پشتمان بشێوی ئەگەر ببتە خزم خزمانێ کەس لە کەس ناباتەوە هەروا با پێتان بڵێم شتێکی کەمان لەبیر چوو دەتوانن پەیوەندی بکەن بە ژمارە تەلەفۆن حەفت حەفت دوو دوو سێ سێ چوار چوار پێنج پێنج شەش شەش حەفت حەفت نۆ نۆ ئەو ژمارەیە لەگەلتانە و هەروا با پێتان بڵێم دەتوانن پەیوەندی بکەن بە ئەنحای عالەم بەو ژمارە تەلەفۆنەی بە بەرنامەی خزم خزمانێ با پێشتان بڵێم ئەوەشم لەبیر چوو دەتانن عیلاقەتان بە قوت کرد مەسەلەن لەگەل دەوڵەتی خەلیج و سعودیە و کوێت و ئیمارات و دوبەی و هەروەها یەمەن و لیبیا و مسر و قەتەر دەبی خزممان لەوێ بی ئەگەر خزممان لەوێ نەبی ئەمە سبەی لێم قەوما بچمە کوێ دەرێ ها خۆ ناچمە ناو مەریخ هەروە لەگە ئەمریکا لەگە ئوسترالیای بسڕۆ لە پشت کوڕە ئەرزی لە بۆ سین هند بڕۆ سەرەوە نەرویج بڕۆ بنەوە قوتب جنوبی بڕۆ سەرەوە قوتب ئەگەر جیهەنما دەچینە قوتب شیمالی پڕی بەفرە لە خۆمان لەگەر سەگەکان پیاسەی دەکەین خۆشەویستان دەبی هەموو شتەک تەواو بیتن و مەزبوط بی وەروە دەتوان تەلەفۆنمان لەگەڵ بکەن بەس ماڵە تەلەفۆن حەفت حەفت دوو دوو سێ سێ چوار چوار یەک یەک سفر سفر دوو خۆشەویستان ئێستاش ئێوە ئەو ڕێکلامە. کورتەک و شەرواڵ. کورتەک و شەرواڵ جوانترین شێوە دەداتە ئینسان. جوانترین ڕەنگی هەیە، باشترین درومان، باشترین خەیات. لە هاوینان ساردکەرەوەیە و. لە زستانان گەرمکەرەوەیە. خۆشەویستان تایبەتمەندیەکی تایبەتتریشی هەیە بن هەنگرەکانت ئارەقەی ناکا ماددەیەکی زۆر زۆر چاکی تێدایە. قاچ و پلوشتیشت هیچ ناسوتێتەوە لە برەوەی جەوێکی باش وەرەگرێ. بۆ کەسانێک کە ڕەزایان گرانە دەتوانن لە کاتی کە بە زاوا دەبن بڵێی دەبنە زاوا و سەرچۆپی گرتن ڕەنگ و ڕوخسارێکی زۆر جوانیان پێ دەدات. بەڵێ بۆ باڵا و قیافەت زۆر ڕێک و پێک و جوان دەبیت. خۆشەویستان خاستەن بۆ کەسانێ حەزیان لێیە دەمانچە هەڵبگرن پشتێنەکی لەبەر کورتەک و شەروارەکەیان دەبەستن و دەمانچەکی لەبەر پشتیان دادەنێن. بەڵێ باشترین پشتێن 15 20 مەتر هەتا ئێرە ئەینێرێ ئەیکاتە مۆدێلاتی ڕانک و چۆغاڵ. خۆشەویستان گەر دەتانەوێ بەژن و باڵاتان جوان بیت و خەڵک بە چاوێکی جوان سەیرتان بکا فەرموون ڕانک و چۆغەڵ لەبەر بکەن. بینەرانی خۆشەویست گەڕاینەوە سەر بەرنامەکەی خۆمان هیوادارین ئیستفادەتان لە ڕیکلامەکە وەرگرتبی وەرە لە بەرنامەی ڕیکلام ئیزعاجە بەس بکەین لە بۆ دوعانەی ئیشەکە مەشی کەین ڕیکلام لەبی تەلەڤیزیۆنەکە ئابارێوە ناچێ خۆشەویستان میم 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 تەلەفۆنێکمان لەگەرە بەلێ فەرموو ئەلۆ بەڵێ فەرموو. مەرحەبا. سەرچاوم برام. چۆنی باشی؟ وەڵا سەعیمان لەسەر کورسی دەکردن سەعی بە خۆ عەمەلاتی ناکەین. دەزانی ئەوە 37 جارە تەلەفۆن دەکەم هەتا پێوەندی بە تو کرایە بە جەنابت. 37 جارە؟ ئەرێ وەڵا. کورە کوێ؟ باوەڕ بکە 37 جارە 37مین جار ئەوجا پێوەندی بە جەنابتم کردیە. ئا فەرموو پێم بڵێ ڕاستە بەرامبەر بەرنامەکەمان خزم خزمانێ؟ بەرنامەکی زۆر زۆر خۆشە. لۆ بە تەسلیمی دەکەین؟ یەعنی قەزدم بە تامە ڕەحمە لە بابت. بێ بە تامە عەین سەرفڕایە کورە بەرنامەی کاکی بابەوە. کاکی من قەزدم ئەوە نیە برام کاکە بەرنامەشت زۆر ڕێک و پێکە. برێ ئا ئەوە وشی مسەقەف ئەم قسە بکە کاک خۆ فەرموو. هەرێ بەڕاستی ئەتوو ئەو بەرنامەیە یانی لۆ باسی خزم و شتی وا دەکەی ئەتوو خزم وەنیە؟ خزمانە مەسەلە ئەتوو حەز دەکەی کێ خزمت بی مەسەلەن مەسەلەن. یانی دەتوانم لێم یانی قسەی خۆم بکەم بە حوریەت. وەرە ئازادی ئەتوو. ئازادم قسە بکەم؟ تەبعەن. حەز دەکەم برام ببیتە مدیر بەلەدیە. إلا مدير بلدية زي شركة دمعة ببدا مديري مكتبة شي ببدا مديري عقاراتي مثلا خاني بكر فروشي ببدا مديري سريباي لو إلا إلا بلدية. نا کاکە نا قەزیەی مدیر تەربیە و ئەوانە و عەقارات و ئەو شتانە عیلاقە نییە زانی ئەم حەز دەکەم ببتە مدیر بەلەدیە ها. لەبەرئەوەی ئەو برایەم ئەگەر ببتە مدیر بەلەدیە ئامۆزایەکم دەستی ئیعلاماتیش دەکا کوڕە پرکەکم دەبیتە مدیر عام إيه. ئەوی دەبیتە مدیر شکەلەکنی ئەوی دەبیتە مهندس تەکنەلۆژی دەکا کاکە ئەمن دوو قطعە عەردم وەرگرتیە با بەڕاستی پێت بێم دەمەوێ ئەو دوو قطعە عەردە یەکە چەند ببیتە ڕکن. تۆ ئارد وەرگرتیە؟ ئا بەس بە کەس مەڵێ. ڕەحمە بابە چێت وەرگرتیە؟ کاکە بابا ئەستا وەرم گرت برام. قسە مەکە بەرنامەکەمان لە تێک دێ. خۆشەویستان ئەو برادەرە دوو ئاردی بە چەندت داوە فرۆشتەوە بدایەت بووە ئێستا؟ وەڵایی بدایەتی وەرم گرت بەس ئێستا تەقریبەن ئەوێ ڕێژەیە کە قەرە چەند گۆتیان 15 دەفتەر ئەوی کە گۆتیان 13 نەمدایە بەس دەمەوێ برایەکەم ئەگەر بتە مدیری بەلەدیە لۆم گۆڕی قطعە چەند بکاتە ڕکن ڕکن. ئا خۆشەویستان مەحاوەل دەکەین وەڵڵای ئەوە شتێک زۆر زۆر عەجیبە کە حەز دەکەم فەڕە زیاتر ڕێیە دەبێ حەز دەکەم برام بتە مدیر بەلەدیە لۆ خۆم بەکەی بخۆم عەرد وەرگرم و بکڕم و فرۆشم. ئا بەشکە با بابشت نیە مەزرعەچ بداتێ ئەگەر برام بۆ مدیر بەلەدیە مەزرعەچ دەداتە بابم. یانی هێشتا تو چاوتێن نەبوو بە دوو عەردت هەیە و مەزرعەش وەرگری؟ بەس خەریکە کاکە ئەگەر خزم خزماتی بی دەبی وەها بێت کو. وەڵڵا دوو دەقە دیکە لەگەر بکەمە حەفت ڕۆژ دەرێ حەز دەکەم عەردەکەم بێ بە بەنزینخانەش. ئێستا ئەتوو دوعای بکە لەگەر من ئینشاڵڵا برایەکەم ببیتە مدیر بەلەدیە قطعەچ دەدەم. ئینشاڵڵا خوایە برایەکەی وەی بە حەیاتی خۆی نابتە مدیر بەلەدیە لەبەرئەوەی هەموو عەردەکان دەبەن پەیوەندەکەمان پرسە خۆشەویستان خۆ دەبینن وەزعی ئەو برادەرەی کووە ئێستاش دووبارە پێش ئەوەی ببورن ها بەبێ جغارەچی دەخۆم و دوای پەیوەندانەکە دەکەین خۆشەویستان تەماشا ئەو ڕیکلامە بکەن با بزانین دنیا وەزعی کووە. چای بایە؟ ئەڵا کابزانم جێ بێ ئەڵا ئەو بۆنە خۆشەی. چای بایە؟ هەر کەسێک دەیەوێ مێشکی ساف بی ئەگەر هاتوو مێشکی تەشویشی کەتە ناوی خشەخشی لێ پایە بوو دەتوانی چای بایەی بخواتەوە. چای بایە؟ بەڵێ چای بایە. کەسانێک کەوا زۆر زۆر مەشروب دەخۆنەوە یاخود سەرئێشەی دەگرن دەتوانن واز لە مەشروب بین و تەنها چای بایەی بخۆنەوە. چای بایە؟ بۆنی زۆر خۆشە. چای بایە؟ گەر دەتەوێت سێ مانگ جارێک وەری بگری لە بۆ ئەوەی بەشکەویت مێشکی خۆتی پێ ساف بکەوێ زیاتر شارت بۆ بێ لە جەوێکی ڕۆمانسیدا بژی. چای بایەع چای بایەع چای بایەع باشترین چایە لە پەرکەدار دروست کراوە هەر خۆتان دەزانن خۆشەویستان لەوانەیە لە داری لای نەجاڕەکان دروست کرابێ وەنیە بەڵێ بەڵێ چای بایەعی چای بایەع زۆر زۆر بەتامە هەر کاتێک کە چویە سەفرە حەزت لێ چای بە داری لێ بنێیت بە ڕەژوو باشترین چای بایەع لەگەڵ خۆت ببە چای بایەع هەر بە دووری بەڕاست شتێکی ترم بە فکراتەوە پەروین خان ئەو کەسانەی کە زۆر زۆر ئیسهال دەبن دەتوانن چای بایەک بخۆنەوە بۆ ئەوەی قەبز بن. بەقوەتە چای بایەک. لە باتی دەرمانیش بەکاردێت. چای بایەک ڕەنگ و بۆیەکی جوانی هەیە و تامێکی خۆشی هەیە. چای بایەک چای بایەک یا چای بایەک. چای بایەک. چای بایەک هەر کەسێک حەزی لە چایە با چای بایەک بخواتەوە. وەنیە پەروین خان؟ بەلێ. چای بایەک. بینەران خۆشەویست دووبارە گەڕێنەوە سەر بەرنامەکەتان بەرنامەی خزم خزمانێ هیوادارین ئەو ڕکلامە کە دیتتان بەدڵتان بێت ببورن ئەمە زۆر ڕکلامی لادەین لەبەر وەزعی تەلەڤیزیۆنەکەمان زۆر زۆر خراپە وەڵڵاهی ڕکلامی لانەنێن دوعانەمان نابێت ئیشمان ناڕوا دەتوانن پەیوەندی بکەن بە ژمارە تەلەفۆن حەفت حەفت دوو دوو یەک یەک سێ سێ چار چار پێنج پێنج شەش شەش نۆ نۆ ئەلو خوشکەکم ئەلو کێمان لەگەرە؟ ئەلۆ. ئەلو. ئەلو ئەلو مەرحەبا. سەرچاوم حەیاتە. کاکە زۆر سوپاستان ئەکەم سوپاس بۆ ئەو تەلەفزیۆنەی خزم خزمانەیە. کچی ئەمە مەمنونی توینە خۆشزمە بەخوا فەرموو. وەڵا بزانم مەوزوعەکەت باس لە چیەکا کاکە. وەڵای کویە تو. بەقوربان سوپاس ئەوە کارەبامان بڕا هیچ تێنەگەیشتم. نا نا چیە مەلێ بەقورعان چۆنی. الحمدللە تۆ چۆنی. یەکەم جار دەستم تەلەفۆن کویت باشی. الحمدللە دە مەوزوعەکەت تێگەینە مامۆستا گیان بزانم چ مەوزوعی ناوێ عومرت چەندە تو. لە دەوری 20 ساڵان. ئەو فرسەتە مێردت نەکردیە؟ مێردی چی؟ لۆ مێردی ناکەی؟ حەز ناکەم. لۆ ئێستا وەستان دەنێ ئەو سلفە زەواج هەیە. ئەوە مستەقبلی منێ کوێ مێرەوانە تۆ مەوزوعەکەم تێگەینە مامۆستا بزانم باس لە چیەکا بەرنامەکە. وەڵای بەڕێز بەرنامەکەمان لەسەر خزم خزمانەیە حەز دەکەم بزانین مەسەلەن کێ خزمت بی؟ کێ خزمم بێ ئەوە کارەباکەمان بڕا داوای لێبوردن ئەکەم هیچ تێنەگەیشتم. لۆ کارەبا ئێستا باش بووە؟ بەخوا بڕا لای ماڵی ئێوە نازانم مەوزوعەکە چیە. وەڵاهی لەسەر خزم خزم عالەم تەلەفۆن دەکا یا دە حەز دەلێ حەز دەکەم مەسەلەن مدیر تەلەفزیۆن خزمم بی حەز دەکا دەلێ مدیر بەلەدیە خزمم بی حەتا عارضی وەرگرم ئەوجا جەنابت مەسەلەن ڕەئیت چیە تۆ حەز دەکەی کێ خزمت وەڵا من حەز دەکەم مدیری مستەشفا خزمم بێ. لۆ؟ بەخوا کاکە مەسەلەن پەسیویەک دەگرم کۆخەیە دەگرم ڕەوانەی ئەوروپا بکەن. بە پەسی بچی ئەوروپای؟ ئەرێ وەڵا. کچە کووە یەک ملیۆن کەس سەرەتانی گرتە لە ماڵێ بە دە بە دە دەفتەری لێ دەرچانە تۆ دەیبەنە قەبرستانی کەس نەزانی. کەیفی خۆیت وەڵا من حەزەکەم ئەو خزمم بێ. لۆ؟ بەخوا ئیتر عیلاجم ئەکا و ئەمنێرێ بۆ ئەوروپا ئەچمە ئەو دەوڵەتە ئەوروپیانە دامێنم زۆر خۆشە بە بۆنەی نەخۆشیەوە. ئەوەی وەڵا ئەو ڕۆژە خزمەتی ما بەس برۆی تاتۆ کرد ناردیانە بڕیتانیای. ئێ دەمزانی کاکە. ئامۆزایەکیشم بەس نینۆکی درێژ بوو ئەوەیان پێ پایە نەبوو نینۆک بۆر لە ئەڵمانیا نینۆکیان بریاتەوە. دە منیش بۆیە حەزەکەم مدیری مستەشفا خزمم بێت. ها لۆیە حەزەکەی یانی ئەگەر خزمت بیتن کتابە کلۆدەکە بێن لە کەنیسەی ئەوروپای لۆ عیلاجی. ڕەحمە لە گۆڕی مردن هەرەوەڵا. چیە پیاس و سوڕ خودان. تەبعەن جەوەکە ژە گۆڕت خۆشترە کە گۆڕ. تەبعەن بە تەیارە سوار کە دەمم دەست و دێنەوە معزز مکرم لۆ خودان. ئەرێ بەخوا. ئەوجا حەزەکەی مەسەل چ نەخۆشەک پێ خوشکەت. وەڵاهی من تۆزێک پەسی و ئەکۆخم هیچی کەم نیە. تۆ زیکۆکە چی بخۆ سەرما خۆردوو لە چی بخۆ یانی ئێرە بچی ئەوروپا تو. کورە زۆر خۆشە زانێ گەر بچیتە ئەوروپا. تۆ چێ دەلێ ئەرێ فەقیر و فوقەرا بچتە خەرج وەڵڵاهی ئەوە نەخۆشمان هەیە قوربەسە کەس نازانێ هەیە گوڕی بووە. هەی هاوار گوڕی بووە. ئارە وەڵا هەیە هەیە سەری هەموو گوڕی بووە قوربان بەسێ یانی نازانم زۆر جار هەیە بەشەر گوڕی بووە برشی نازانم مشکلە بخۆی. خوشکی بەڕێز کێ لە برای خۆت داوا لە بەڕێزتان دەکەین یانی محاوەلە مەکەن ئەتوو بچە خەر با نەخۆشە بڕۆ ئەوانەی مەسەلەن گوڕی بووینە ئەوانەی بۆگەنی بووینە ئەوانەی سەرەتانیان هەیە سیلیان هەیە با ئەوان بچنە خەرج ئەتوو ساغ و سەلامەتی ماشەڵا. وەڵا لە خوا بەزیا بێ نە سیلمە نە سەڕەتانمە نە گوڕوکم نە هیچم بەس تۆزێکە کۆخم سنگم دێشێ. وەڵا باوەڕ دەکەی خوشکی بەڕێزم یەکەم ئیتسالی پێمان کرد بەرنامەکەی دیکە لە وەڵا حەز دەکەم لە بۆ عیلاجی بچمە خارج چونکی برام لە سویدە 12 ساڵە نەمدیتیە. وەڵا منیش حەزم لێیە بچمە ئەڵمانیا 12 تەقریبەن 20 ساڵە بێت تورکیەکم نەدیوە. ها یانی لە بۆ عیلاجی. ئە لە بۆ عیلاجی. بچیە ئەڵمانیای. ئا. لۆ پیاسەی. ئەرەوە. ئەوجا بڕۆ بەرلین بەرلین چەند خۆشە. خۆشە بەرلین دیارە تۆ دیوتە. چەنێک خەرجتان نییە با پێت بڵێم. ئا. لەوێ لەفە بە دینارێکیش. دینارێک. پاکێتەک بە دوو بە دوو دۆلار. هەر باوەڕ دەکەی لێرە هەرزانترە ئەڵمانیا. وایە ڕاستە. ئارێ وەڵا. ئەوجا داواکاریەکان چیە خوشکی بەڕێز بۆ تۆ. وەڵا من ئەوە بوو داواکاریەکەم حەزم لێیە مدیری مستەشفا خزمم خزمێکی زۆر نزیکیش بێ مەسەلەن ئامۆزام بێ کوڕی. زۆر نزیک بی. ئەرێ وەڵا زۆر نزیک بی. وەڵا بابە حەق خۆتانە. باشە بینەران خۆشەویست هیوادارین ئەو خوشکە خەون و خەیاڵی بێتە جێ مدیر مستەشفا بتە خزمی لۆ خۆ جەولە دێتە چ بکات جەولەیە جەولە خزمی هەیە لە سوید لە بریتانیا لە ئەڵمانیا هەر لە خزمەکان دەبێت دوو عانس لۆ خۆ ئیسپات دەکا و دێتەوە خۆشەویستان ئێستاش دا دا لێبوردن دەکەن دیسان ڕیکلامە واللە ڕیکلام نەبێ و تەلەڤیزیۆن لە پرسیان نەبێ تەمەشا ئەو ڕیکلامە کەن ئەمنیش سغارەکی کێن دەخۆم و دەینەوە ناتان. ماستات خۆشە چەند بەتام و ترشە گەلێک پاک و تەمیزە ئەویش بلوسی منیشە. ماستی مەڕەکۆر باشترین ماست. ماستی مەڕەکۆر. لە بۆ مایە سیری باشە. ماستی مەڕەکۆر. لە هەموو تاقیگاکانی ئەوڕوپا. ئەی چەند بەتامە. ئەوجە برێ چ لە هەموو تاقیگاکانی ئەوڕوپا تاقی کرایتەوە کە باشترین ماستە لە بۆ مایە سیری. ماستی مەڕەکۆر. گەر منداڵەکانتان خەویان لێ ناکەوی تا سەعاتێکی شەو وازتان لێ ناینن دەتوانن ماستی مەڕەکۆریان لۆ بکەنە ماستاو بیاندەنێ یەکسەر. خەویان لێ دەخا. ماستی مەڕەکۆر. بە سەمونی دەخورێ. بە نانی دەخورێ. بە گەر چایش دەخورێتن. بە ماستاویش دەخورێ. لە هەموو مەتعەمەکان دەست دەکەوێ ماستی مەڕەکۆر. ماستی مەڕەکۆر کێ دروستی کردوە؟ شازادە خان بە دەستەکانی خۆی گۆشیتی شیری ماستە مەڕەکۆری. ئەو ماستە ماستی مەڕەکۆری. خۆشەویستان دووبارە دەگەڕێنەوە سەر بەرنامەکەتان بەرنامەی خزم خزمانە هیوادارین ئەو ڕیکلامەتان بەدڵ بی عەفومان کەن زوو ڕیکلام دێتە خوارێ واللە وباللە وتاللە ڕیکلام نەبی تەلەفزیۆنەکەمان ناژی خۆشەویستان دەتوان پەیوەندی بکەن بە ژمارە تەلەفۆن حەفت حەفت دوو دوو سێ سێ چار چار پێنج پێنج شەش شەش سفر سفر تەلەفۆنمان ئەگەرە بەلێ فەرموو ئەلو فەرموو واللە بەس عیبە لە دایشتە فەرموو فەرموو کاکە ئەوە چییە ئەحواڵت کوی بە سوال بکە تۆ بڕۆ ناو مەوزوعی واللە چ عیبە نیە معادل ئەگەر نەخۆش بکەم دەبەنە قەرز دێمەوە لۆ دوو کورە وەڵا دوو زۆر نییە پیاوە سەد سوالی دەکا ئێ کورە بابە دوو بە نەمان گوت ئەگەر ڕیکلام نەبی ئەو تەلەڤیزیۆنە بەڕێوە ناچی هەر لە معاشی مۆزەفەکان دەردێ معاشی مسەوەر و جەماعەتی ئیستعلامات و چایچەکان دەردێ خوارە خوا لە گوناحمان خۆش فەرموو بەلێ ئێ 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 چت گۆت چت گۆت؟ ئێ ئێ دوو یانی معەدەل بچنە حەجەوە بێنەوە؟ ئێ لۆ دەچنە حەجێ یەک جار بڕۆ بەسە. 16 جار؟ بەڕاستیە تو؟ بەڕاستیە تو؟ کورە بابە کوشتوە دەکەم گوناحە واللە خوا لە تەپی سەرتان دەم. بابا واللە. ئێ. ئێ. نا. ناو دەنووسن بە واستە؟ کورە بابە سەت خزمی من هەیە ناویان نووسیەوە دە ساڵە ناویان دەردەکەوێت. ئەوها ئای دەستان خۆش بی سوپاسی پەیوەندیەکەت دەکەین ناوت چ بوو؟ حاجی ئیبراهیم یاڕەبی خوایە حەجەکەت قبوڵ بی 16 چووە های دەست خۆش بێ کورە بابە خۆ حەج نەبوویتە ئەوروپا یەک جار بڕۆ لە بەرامبەر ئەو خوایە گەورەیە ڕاوەستە و تەواو خەڵاس لۆ کردتانە توجارەکە با پێم بڵێ پێم بڵێ لۆ کردتانە توجارە ئەدی چییە ئەوەی دەوێ ڕۆژگار دە باشە کاکە پەیوەندەکەمان پرسرا خۆشەویستان دیتان وەزعەکە کووە حتا لە بۆ حەزێ دەیانێ واستە واستەکانی بکەن و خزمەتی پیا کرد 16 زار چووتە حەزێ هێشتا مەغدورە خۆشەویستان سوپاستان دەکەین لێردا دێنە ئەو پارچە ڕیکلامە و دێنەوە لاتان. ئەو ئاوە چەندە خۆشە چەند بەتام و لازەتە ئەو ئاوە چەندە خۆشە. بەتام و لەزەتە. ئاوی کۆڵانی خۆمان شازە و گەلە بەتامە. ئاوی کۆڵانی خۆمان. ئاوی کۆڵانی خۆمان باشترین ئاو لە هەموو بازاڕ بەدەست دەکەوێتن بەتایبەتی لە سوپەر مارکێتەکان. بەڵێ ئاوی کۆڵانی خۆمان باشترین ئاوە تەعقیم کراوە دە دانە ڕۆژ لە مزەمی دیدانی هەر ناتوێتەوە. ئاوی کۆڵانی خۆمان بۆ ئەو کەسانە دەرەجەیەکە کەوا کلیان، بەرد، کەرپوچ، بلۆک، شەلمان، گەچ، عامود، جەچ، هەر مەتۆ. هەرچی تێدابی ئاوی کۆڵانی خۆمان دەخۆیەوە یەکسەر دەیهینتە خوارێ. ئاوی کۆڵانی خۆمان باشترین ئاوە و تاقیم کراوە. ئاوی کۆڵانی خۆمان بۆ هەموو ئەو کەسانە دەست دەدا کەوا تێنیویان دەبێتن. ئاوی کۆڵانی خۆمان بۆ دەموشکیش زۆر باشە. بۆ چێشت لێنان. بۆ چا لێنان. بۆ قاوە گرتنەوە. فعلەن باشترین ئاو ئاوی کۆڵانی خۆمان بۆ دەم و چاو نەرم و شلیەکە. بە تەنکەریش لامان دەست دەکەوێ بۆ ئەو کەسانەی کەوا مەلەوانی دەکەن. بەڵێ سەیارەشمان هەیە بە یەک تەلەفۆن ئێمە بە تەنکەر ئاوتان بۆ بیننە ماڵەوە. بە تایبەتی بۆ ئەو کەسانەی کەوا حەز دەکەن سەیارەکانیان بەردەوام بشۆن. بەڵێ بە تایبەتی بۆ ئەو کەسانەی کە دەیانەوێ پێستیان سپی و ناسک و جوان بێ ئاوی کۆڵانی خۆمان بەکار بێنن. ئاوی کۆڵانی خۆمان ئاوی کۆڵانی خۆمانە هیوادارین گشت بریکارەکان بێن ئاوی کۆڵانی خۆمان بەن و بەکاری بینن. خۆشەویستان دووبارە دەگەڕێنەوە سەر بەرنامەکەتان بەرنامەی خزم خزمانە داوا لێبوردن دەکەین دەرەکرام والله ڕیکلامی دانەنێن بە قورعان تەلەڤیزیۆنەکەمان لە برسەلە والله ڕیکلامی ویستن هەموو تەلەڤیزیۆنەکان کاوە دەبێت دووبارە دەگەڕێنەوە سەر بەرنامەکەتان بەرنامەی گەڕایەک گەڕایەک یانی خزم خزمانێ پەیوەندەش تەلەفۆنی ما لەگەرە ئەلو چێمان لەگەرە ئەلو وەستا کوی؟ دەکەو پەترێ چارەکەمە من حەدادم دەتوانم ببمە هاوڕێی بەرنامە؟ ئێستا مادەم تەلەفۆن کرد دەبیە هاوڕێی بەرنامە فەرموو. تەق تەق لە دەرگای بەرنامەکەتان دەدەم ئەگەر لێم بکەنەوە. ورە دەرکە کرایتەوە لە سمێر حەتا ئێوارێ بەس وەختی ڕاتبی دەرکەی لە بۆ باپیری خۆمان ناکەینەوە حەز ناکەین کەس بزانێ معاشمان چەندە. وەستا ئەوە داکم شەوێ خەونەکی دیتبوو. ئێ. ئەوجە خەونەکە لە خەونەکەی نازانم دەیگۆ وابزانم جیرانەکەمان قسەی پێ دەگۆتی. حەحوو حەیران لە دوورە. کورە بابە باسی بەرنامەکەمان بکە خزم خزمانێ حەز دەکەی کێ خزمت بی ئەتوو. ها ئێ ئێ وەڵاهی ئەمن حەز دەکەم مدیری ئەو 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 شوێنەی وەکی خ ئەو دائیرەی وەکی خەڵکی تەعین دەکا. ئێ ئێ ئێ. برام بی برا. لۆ. لە بۆی هەتا منیش تەعین بکرێم. بەڕاستە. ئەرێ وەڵا ئەوە چەند ساڵە تەخەروجم کردیە تا ئێستا تەعین نەبوویم. کورە بابە ئێستا ئەمرێک دەرچوو عالەمی تەعین دەکەن بەبێ واستە محاول دەکەن عالەمی تەعین بکەن وەزعەکە باشتر بکەن کاک خۆم. دەنا من بە عەرەبانەی مەڕستی دەفرۆشم. نانا تو تەقدیم کە تەعین دەکەن. لە چێن دەرێ؟ کورە تە لە چێ دەرێ تەعین دەکەن قەرارێک دەرچووە ئەوەی بێوێ تەعین بی تەعین دەبی بەبێ واستە بەبێ هیچ شتەک کورە بەبێ هیچ حیزبە چی ئەوەی ئیشەکەشم گوت. باشە باشە پسیارەکی دی. فەرموو. ئەوە ئەنگۆ دیعایەی دادەبەزێنن ئەو دیعایانە کاکە ئەم کورتە تەمسیلە ئەوە کا دیعایەیە. کورە کاکە ئەمە ئەگەر دیعایەی چای نەکەین ماستی نەکەین خیار و تەماتە و تەرۆزی نەکەین ئەدی ئەو تەلەڤزیۆنە بە چ بەڕێوە دەچێ ها؟ ئەتوو پارەمان دە یا باوک پارەمان داتێ؟ کورە مەکە عەزەب ها بەرنامەکەش هەموو تێک مەدە بە ڕەزانەت بشێ وەرەقەی پیا دەکەین کورە کێ وەستایە کورە حساب کورە ئەمە کاشی چیمە پی پی سی چا دەکەم ئەمە کارەبا چیمە چ وەستا وەستاتە پێگە مامۆستا بەخێر بێ داشە چایەکی بخۆ وەردایشنی شەکە بۆ وەڵا چایمان نییە ئێستا ئەمڕۆ دیعایەتان دابەزاندە بۆ شتەکی ئێ ئەمە کڕیمان لەبە خاتری تۆ ئێ هونەرمەندەکانیشمان خۆش دەوێ ئێ بەس وەڵاهی وبیلاهی بریا دیعایەتان نەکردبا کڕیمان کو کڕیمان فڕێمان دا کەلکی نەبوو ئێ جا هەر تا بەسە شتەکەی داگۆ هەر کردتانە دەرمانە مارێ بابم دەیگۆ هاخوایە ئەو شتەی لە سەیدەلەی بفرۆشن. لۆ کاکە لۆ ئێ مەکڕە مەکڕە کاک خۆم مەکڕە لۆ ڕزقی عالەمێش ئەوە دەکەن کاک خۆم. ئاخر پێویستە ئەم ئەو شتەی دانەبەزێن کە بە کەلک نایە بەڕاستی پێویستە بە خۆتان یەکەم جار پارەی ئەمە بابی خۆمان ناناسی ئیلا پارەی دەناسین. دە باشە مادەم پیرۆزت بی ئەو بەرنامەیە خزم خزمانێ. دە بڕۆ دە بڕۆ بڕۆ ئیهانەشمان دەکات. وەڵاهی نازم خواحافیز. بڕۆ بڕۆ بەخێر چی کاکە وازمان لێ بینە. خۆشەویستان دووبارە دێینە سەر بەرنامەکەتان خۆشەویستان لێرە دەدەینە کۆتای بەرنامەکەتان بەرنامەی خزم خزمانێ هیوادارین خزمی باشمان هەبی هەتا ئیشمان باش بڕوا ئێستاش ئێوە و خواتان لەگەڵ بە یارمەتیتان یەک جغارەی کەن بخۆن. کۆمپانیای سابات کۆمپانیای سابات بۆ بازرگانی گشتی بۆ گواستنەوەی کەلوپەل لە سەرتاسەری جیهانەوە بۆ کوردستان و عێراق هاوردەکاری سەرەکی بۆ شتومەکی دەستی دوو لەنگە جلوبەرگ و جانتا و پێڵاو و شوشەوات و لەعابە و تابلۆ و بەتانی و قوماش و پەردە و قایش و مەوادی کارەبایی. بریکاری سەرەکی شتومەکی سویدی و نەرویجی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست. ناونیشانی ئۆفیسی کۆمپانیا، هەولێر شەقامی 40 مەتری بازاڕی لەنگە بەرامبەر پارکی گۆڵان. ناونیشانی کۆگای کۆمپانیای سابات شەقامی نێوان کەسنەزان و بنەسڵاوە. ژمارەی پەیوەندی کردن، 491 66 97 447 05 26 254 58 64. کۆمپانیای سابات. ئای کو سەرم چۆ خوڕێ خۆزگەم بەس خۆزگەم بە زەمانی قەدیم نان و تەماتەم دەخوارد سەرم ڕەحەتر بوو ئێستا بە فەردە دۆلارم هەیە مرتاح نیمە نەفسیە مرتاح نیمە ئای ئاوار ئای ئاوار مردم عاردەکەم کڕیبوو بە دەفتەرەکی 34 دەفتەریان پێدایە نادەم زورف گۆڕا مردم ئای هاوار ما عدا بن دیوارەکان مەزرعەکان وەزیفەکان 16 حەفتە کەس بن دیوارم معاشی وان دەخۆم هەموو شتەکم هەیە ئەوجا مرتاحیش نیمە جارێ مشکلەش دیکەم هەیە ئەو سوحەفیە سوحەفی ئەو سوحەفیە بگرم نییە عاجزی دەکەم لەسەر نووسە بەرا شۆراش 15 20 بوختانی بەم کردیە عەبدوڕەحمان عەبدوڕەحمان. بەرە قوربان. عەبدوڕەحمان وەرە. نامرتاحم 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 خۆش نییە خۆش نییە دینارە کردنەوەی بەس پێ پێی مرتاح تووشی چم خوا عەبدوڕەحمان. بەرێ گەورەم. عەبدوڕەحمان باش بواتی زۆر نامرتاحم. لۆ؟ بریا فەقیر بامان. بریا وەخت خۆ هەلە گوندەکەی خۆمان مابینەوە نییە برسی و تێنێ لەو حاڵی باشتر. ئەی ئەو قسەیە تو دەکا منیش قوڕم بەسەری دەبوو. لۆ؟ ئێ کوڕ ئەمیش دەمردم لە برسا. لۆ لە چ وەڵڵا ئاخر ئەو دەمێ تو نەبوو نەبووم بە ئەمیش قوڕم بەسەری دەبوو ئاه. چت خوارد ئەوڕۆ؟ نان و ماست. نان و ماست؟ ئەدی لۆ ڕۆژێ گۆڵکەک بزر دەبی لە مەزرەعەی؟ ئەجا خۆ من ناخۆم گەورەم شوانم لۆ بزر دەبی. یانی ئەو کاتەی نان و ماستیەوە؟ ئێ بە شوان و گاوانەکانت بلێ خۆ خەتای من نییە. عەلا کولین بەڕاستی پێ بلێم نییە چتان کرد ئەم گۆلە بۆ عارد و مارد و ئەوەکان؟ وەڵڵا هەر هەمووی هیچ خەمت نەبی پاردەوە لەسەر گازەرەی پشت بۆ خۆم. مرتاح بم. مورتاح بە هەر هەمووم چا کردیە. عاردەکەم کڕیبوو بە دەفتەرێکی بزانی چەندی کردیە ئێستا شێخ دەفتەریان دایە نەمدایە وتوتێنم لە کورە دەو دەدڕێنم ها خوا ڕزقت دا یاخوا پیرۆز بی. خوا پیرۆزی کاتن و ڕوتبەت گەورەتر بی گەورەم یاخوا. 700 دەفتەرم هەیە. الحمدللە. 700 دەفتەر زۆرە؟ الحمدللە. ئامۆزایەکەم 780 دەفتەری هەیە. ها. الحمدللە الحمدللە. دامنایە لە بۆرە ئینسانێکی موخلیسی لەگەڵ من باشی بەڵێ. مکافاتی گەورە دۆ بنووسم. چەندە؟ 4000. 4000 دیناری. دوو پاکەتی پرستیجی بکرێتەوە بەس نییە؟ لەگەڵ دەبا ئاوەکی. الحمدللە. بژی کاکە. لە خوای بەزیاد. حیاتی ئینسان چە بەس بژی. وایە ڕاست. مشکلەت نەبی دەست پامەکەوتەوە. تەواو. ئەمە چ کرد لەگەڵ سوحەفیەکەی؟ ئا بەڕاست گەورەم. خراپی لەسەر نووسە ئیهانەمی کردیە. دەزانم تازە تەلەفۆنم لۆ کرد لە مەتبەخی تەلەفۆنم لۆ کرد. گۆتی وا لە ڕێمەوە دێ. نووسی بەوە برسی و تێنێ لۆیەوە زەعیفە. خوا کۆڕی کە یاخوا. پیاوەیە ملیۆنێرە 4 کیلۆ گۆشتی پێوە نییە. ئەو جەبرە چ سولحیشم لەگەڵ کردیە. باشە دەرۆزەکەرەوە چطوریە قەڵەوە چ بکەم ئەمن؟ گەورەم ئەمە خزمەتکاری تو مەکا دەرۆزەکەرەوە. مەکەرم ئامۆزامی. خدا عەفوت کە یاخوا. شعور مەناقز نەکەم لێ ئەمن ئەوە بۆ ئەچوو. نا نا بەس دەبم تاقیبەت چی بکە ڕۆژە گۆڵکەک بزر دەبیتن لە مەزرعەی. دەزانم بەخوای بەس سولحیشم لەگەڵ کابرای سعوفی کردیە. چت گوت؟ پێم گوت گوتم دەوەرە قەت دەدەمێ بەس بێدەنگ بە و باش بنووسە. دەوەرە قەت کودایە کورە؟ ئەی کاکە چ بکەم ڕازی نابن. کورە دەوەرە قەت لە بۆ سعوفی و هونەرمەندان زۆرە. ئەی چەند؟ 20 دۆلار. 20 دۆلار؟ ئەدی بەسە. گەورەم بایی 20 دۆلار 50 دۆلاری بەس قەڵەم و قاقەزی سەرف دەکات. نا نا نابی زۆرە. فێرە پارەیان مەکەن ئەو هونەرمەند و سعوفیانە. گەورەم قسەی خۆمان بێگە دەویان چەور نەکەم بە شان و باهۆتدا هەڵنادەن ناخر. ئەدی مەقسەدەکەی من تێبگە. پێشەوەی مجەلەی ئەوە ڕسم ئەوها خەمە نەبی ئێستا دێتن بە خۆشت کیسە توند بە لەسەری بێزمان مەبە. نانە بێزمان نابم. بتبینم کوی دەشێنیەوە بزانە لۆ قسەی کردیە. زانی چیە بەڕاستی زۆر زانیە مجەلەکەی پێ پڕ دەکەنەوە. ئەدی کو ئەگەر لەسەر من نووسن لەسەر تو نەنووسن لەسەر ئەوی نەنووسن ئەو مجەلە گەورە گرانە بەس پڕ دەبیتن ها؟ کا لۆ بە نوکتەی پڕ دەبی؟ کا من نەمدیتێ تۆ ڕزیلی بکەی بەس سێ زەمەنان و ماستمانێ چ عەیبمان هەیە؟ چ عەیبمان هەیە؟ ئای بەس جام ئەو گۆرکە چیە دەباتن؟ ناسا بەڕاستە؟ نا بەخوای خدا عەفوت کە یاخوا دەرێم بچمەوە مەتبەخی شیوەکەی ئاگام لێ بیتن. ئەوڕۆ مامزم دەوێ. مامز؟ سەر و پێچی مامزی. جیپەکانیشم لەوە پڕی برنج و کشمش و ئەو باوی بکە. باشە بەتەمای خوا. بەس دەرێم گەورەم ئەو فندقەی بازاڕی سەرەکی لێ نەدەم بزانم چینە قوسانە چینە قوسانە. بڕۆ بزانە ئەوێ ڕۆژێک گۆتیان مبەردەک سوتایە. مبەردەک؟ ئەگەر سوتاش بوو نەکرێەوە. ئەوها. باوەشینیان لۆ بکڕە. بەس دەرێم پارچە عەردێک شتەکم لۆ جێبەجێ لۆ ناکەی تو؟ ئا. وەڵڵا وبیللا وتل بشپرسە لە عالەمی ها لە قەبرسانێ عاردەکم لۆ دیتەوە نەگوشتووە. ئەی مەمنونم مارت ئا ئاوا تو بی چی یاخوا. کە بە شەردابی عاردەکە ئەوەندەیە لۆ تو نیو مەترم دانایە. مارت ئاوا بی یاخوا. بە شاپاڵیش بی بە گۆپاڵیش بی دەتایمە ناو ئەوەی قەبریە من. ئەوەی ئەوێ ڕۆژەش بە منت گۆ گۆتت ی تاپۆ شارەوانی جێبەجێ کا عەرد و مەردەکان هەر یەکم بە ناوی یەکێکی کردیە هیچ خەمت نەبی کەس هەست پێ ناکا دەست خۆش بی باشە. هەتا سبەینێ ئەگەر لە دووشم بگەرێن بلێن ئەوە دینارێکی پێ نیە. خەمت نەبی کەس نازانی کێ بە کێیە. بەس دوایە فوتەی بینە. لۆستە. بزانم قیافەت چەندە لە بۆ قەبرەکەی. باش خوا خێر باشە بنووسی یاخوا. نان ان شاء اللە دەچێ باشتر. مەمنونم. کورە من خۆ سەعاتەکە دەڕۆم سەعاتەک خەڵک بە سەعاتەکی دەگاتە مووسڵێ ئەم سەعاتەکە لەنا ئەو مەزرعەی دەڕۆم یا ئەللە تازە گەیشتیمە جێی بزانێ و هەموو سەیارەی ئەمنیش پاسکیلێکم نییە لۆ خۆم هاتوچۆی پێ بکەم لە بۆ دایرەی ئەو هەموو دار و بار و خان هەندێک ڕسمی بگرم ڕسم خوتی کرد بە قورعان. ئەوجا هە پێم دەرێ تو فەزعم دەکەی و شتانە چێ لەسەرم بڵاو دەکەیەوە یە تو هەموو جێ داگیر کردیە و هەموو سیم و شتت لێدایە هێشتا فەزعت نەکەم ئەو سیارە زەخمە و سیارە و سیارە کافیە لە بۆی ڕاو با ڕسمەکی عامیشی بگرم وەبی پارەکە زیاد بکە کاکە ئەوها نەبی پارەی نادا هەر قسەی بک یەکسەر ئەو ڕسمانەی پێشان دەدەم ئەم بەخۆم دەزانم چی پێشان دەدەم دەباچم زام داخوا دەبی لەوێ بی تەلەفۆنەکی لە بۆ ئەوی دیش بکەم باش بەبیرم هاتەوە ئەویش مەحمیلە عیبە هەنکە دەرێتە نەها تەلەفۆنەکی نەکرد با پێی برێم ئێستا پارەکەی دەنێرن یان راپۆرتەکەی بڵاو کەمەوە تەلەفۆنێکی لەو بکەمە من جارێ ئەلو باشی ئەحواڵە چۆنی ئۆکو بۆ منت ناسیەوە ئەتو قەدە من ناناسیەوە بەس دیارە شتەک هەیە کاکە با زۆری لۆ کەمەی نەرێ گۆتم کاکە راپۆرتەکەی بڵاو کەمەوە یان هەشت وەرەقەکەی دەنێرن ئەتوە چێ و کابرای مەکەن ما بێتام تا کرد بە ها کورە بابە قستی چ راپۆرت بۆ بە قست کاچی منەوە قسە نییە خەوت خۆ تەلەفزیۆنت دایتە خەڵکی چییە؟ کاکە بزانە پارەکەی دەنێری بنێرە ئەگەر نا بەخودایە من ئەوە بڵاو دەکەمەوە بەخۆم بابەتم کەمە ڕزقی مە لەسەر نەفەری وەچینگۆیە دەبینی لۆ خۆتان غەڵەتەک شتە چی دەکەن ئەمەش لەسەر ئەنگۆ شتە چی دەنووسین شتە چی وەردەگرین ئەدی ئا ئا دەبی تەعامول بکەین ئەدی باشە باشە بزانم کو دەبی باشە دە باشە دەی خوافیز ئاگات لە خۆ بی ئێ خوافیز ئەدی کورە ئەمن چەند ساڵە بەلاش 18 ساڵە من خۆم بە خوێندنەوەی مەشغوڵ کرد تێدەگەی ئەمن چوانم بریا هەریشە چوان بکرد با لەو کاتی و ئێستا ملیاردێر بووم هەر راپۆرتەک سێ وەرەقە چار وەرەقە پێنج وەرەقە وەڵی راپۆرت لە بۆ راپۆرت دەگۆڕێ ئێستا راپۆرتی شەمۆی باشە پارەی باشی پێوەیە هەموو چیشم لە بوز فرۆشت نییە ماوەک بوزم دەفرۆشت ئێستا لۆ خۆم ئەویشم کردە ئیسراحەت هەم سەفرە و سیاحەتیشە هەم پیاوی گەورە گەورەش دەبینم لۆ خۆم بزانە و جەوە خۆشەی ئەڵا دەبا بچمە ژۆرە داخوا ژۆرە چەند خۆشە فەرموو مامۆستا سلام علیکم وعلیکم السلام بەخێراتی باش کا عبدالرحمن کورە والله باشم الحمدلله گۆ کونا والله بە تەمای خوای کورە مارت خرانە بێ وە چت بەو کابرای گۆتێت و لە جەرگە و مزەلان چ بگۆتیە کورە عەیبە کاکە عەیبەوە کورە کاکە تو چی شتەیە تو نان و ماست و چای دەخوا سبەینێ و نیوڕانێ و ئێوارێ ئێ برام تەقریری من لە نیجوانی پیا دەبیتن. کاکە خوا ڕزقی هەموو لایەکی دەدا ان شاء اللە بەس دەلێم مامۆستای قەرەمدار ئەگەر چوێ ژۆرێ پیتەکی مەعەت کە چاوەکە بی بەقوربان دەم بەشانی باهۆی دار بدا. ئەتو لۆ ها زەعیف بووی زەعیف لە پێش چاوم. ئەی کورە ئەوە نیە وا هاوار دەکەم دەلێم سێ جەمە نان و ماستە وەڵا هەدی. ئەوە چ نوعە ماستەکەکە. کورە ماستە خراپەکەشمان بۆ سەر و پێت لێ دێ مارولە. کورە سەر و پێی چێ بە قورعانەوە سێ مانگ دەبی برنجەکیان لێ نەنایە. ئەرێ بەڕاست هەوی ڕۆژێ لە مەیدانێ ئەمن مەیدانی حەیوانان ئەوەم هەبوو تەقریرەکم هەبوو ڕێپۆرتاژ هەتوم دیت چێرەکت لە کم و چێرە گەورەکانەوە چت لێ دەکرد؟ ئەوە هی ئاغام بوو گەورەم بوو گۆتی بفرۆشە شیری ناداتن. شیری نادا؟ ئەدی شیری نەبوو. دەفەرموو لە ڕاپۆرتەکەی دیش دەیگۆ وەڵا ئێمە مەعەدەل بە شیری خۆم دەشۆم. ئەتوو وازەوەی پارەکی باشت وەرگرتیە بڕۆ ژۆرێ قسەی لەگە بکە بەس ئەو جارە بەس لەسەری بنوسەوە بە پیاوەنە بتبینم ها. کورە کا پارەی باش چ پارەی دەدا بە هەمووی دە وەرەقەی دایە. کەیفی خۆتانە ئەو دایتی ئەتوو وەردەگری ئەمن چیشم هەیە کاکە. دە با بچینە ژوورێ. ئێستا ئاغا لە ژوورێیە؟ لە ژوورێ، لە ژوورێ دەوەرە با بچین خۆ مێوانی نییە. کەسی لەکن نییە. بە خۆتان بە زۆتە دانیشتن و بتبینم کوی پێدا هەر چونکە بدەی. دەمەوێت زەوەکی ڕۆمانسی بی، حەز ناکەم دم بکو قەرەباڵغ. زوڕنایەکە و گۆتنەکە عایدی خۆت بەس ببینم کوی بەسەدا هەر دەرێی. دە هەرێ دەی با بچین. فەرموو. برێوە هاتیە، شەبعان هاتیە. فەرموو فەرموو بەخێر بێن. سحوفی هات. قسەی خۆم بە کامی دەکەم. فەرموو فەرموون. فەرموو بەخێر بێن. کاشەکانتان چەند جوانە ئانێ ئیشی تڕەجیە. فەرموو. یاخوا بەخێر بێن. ها ئاغا چۆنی؟ فەرموو فەرموو بەخێر بێن. سلام علیک ئاغا. سەرچاوە بەخێر بێن. ئەحواڵت چۆنە؟ یاخوا بەخێر بێن جەنابی سحوفی. باشی؟ عەبدوڕەحمان بڕۆ مامزە چ بکوژەوە ئەمما مامز ها هەر لەناو دوو چاوم. سەلاسێ دانێ. مامز کێیە؟ مامز جەیران. ها. بە منداڵەکانش بلێ برنج و بەرەکە چیرۆ جەنابی سحوفی بکەن بڕۆ دەی. باشە بەسەر هەردوو چاوم. فەرموو فەرموو فەرموو. ئێ ئاغا وەزعت کووە؟ وەڵڵاهی ئەمنم گوتم خۆش بێ بەڕاستی. وەزعت خۆشی کووە عەقڵ وەزع؟ وەڵڵا باشم الحمدلله. دەزانی چ بکە لۆ واز لە من ناینیە تو 24 سەعات لەسەر من دەنووسی. ئەوها ڕۆیی سەیارەی پەنچەر بوو، خانی کڕی، نانی خوارد، حەزی لە دۆڵمەی نییە لە کفتەیە، حەزی لە عورق و لە کازم کەباب. ئەوە چییە؟ ئەخە دەزانی چییە؟ بە خۆی دەزانی چییە؟ هەرچەندە تۆ ئاغاش نی بەس هەم پێت دەرێم ئاغا چونکە هەر بە ئاغایان دەچی. تەبعەن. خۆی ڕزقی مە لەسەر ئەنگۆیە. ئێ ئێ کورە ئەگەر من کاک. لەسەر ئەتوو نەنووسم ئەدی ئەم بە چ پارە پێیان. ئەی ناکە ناجێ بە من ئەتوو شتی باش لەسەر بنووسە. شتی شتی باش؟ باش بنووسە. ئێ تو نابی ئاگات لە من بی. باشە مشتەچی مەکە. خەمت ڕاستە نەبی نا. بە ناوکەتینە بە کەیف خۆمان بەس شتی باش بنووسە کاک خۆم. خۆی لە ئەسڵدا دەزانی چی ئاغا؟ چەند چەورایە لۆ خۆمان لێمان دە بەس باش بنووسە کاک خۆم باش بنووسە ڕزا لێ دەکەم. ئەم بە بیرم هاتەوە. باشە جارەکەی دی هەندەک قسەت پێ گۆتم هەندەک شت باس کرد لەسەر ئەوی ئەو لای. ئێ لەسەری بنووسە. ئا. ئاو ئەمن دەیناسم. تەواوە ئەوە؟ لەسەری بنووسە ئا ئا لەسەری بنووسە ئەرێ وەڵا تەواو نووسیش. ئەوانی ئەو لاش هەموو ئیویە؟ هەمووی بردیە نیوەی دایتە من. دە باشە باشە لە بەوەی زۆر نەچینە ئەوەی بە دوای نووسە کاکە نووسە مەنووسە لەسەرم بلێ ئەوە هەموو زرافیەت کردم و خوارد کاک ئەوە خۆم. هەندێک پرسیار و شتی خۆشم لە بۆت دانایە. پرسیاری معقول کە ئەوجا پێش پێش ئەوەی دەست پێ بکەی کاڕوو لەولا کە با ڕەسمەکەت بگرم. ئەها ئەو جارە دەستت دەرچوو ڕوو لەولا کە لەولا کەوە بی جوان دەربچێت. ڕاوە ڕاوە. ئاغا ئەوە فۆکسی کردیە. مشکلە نییە. ئێ ئێ ها چەند جوانە. ئەوجا حەز دەکەمەوە نییە دەمو چاو مناڵ بچەکەی بزیدە. خەمت نەبی سەرکرد ئەوەندە گەورە دەکەم لە پەڕ یەکەم دەدەم. باشە مقابلەکەم بکە معقول بی معقول. برادەرەکانم با قەشمەری پێ نەکەم بلێ وەڵا ئەتوو ئەتویان ڕەزیل و سەفیر کردیە. دەست پێ بکەین ئاغا؟ دەست پێکە. دەنگی ئەو لاولای نیەتن کەس نییە لە گۆڕێ. سەرەتا حەز دەکەم باسی یعنی خۆت بکەی. باسی خۆم بکەم. خۆت بناسێنی. وەڵڵاهی نییە 18 نەفەر بووین لە ماڵێ بام چارجی نابوو نانەوە بخۆین. وەڵڵا. ئەوە سەرەتایەکەیە. بەس ئەتوو وا مەنووسە. ئەدی دوایە. مستەوەچی ئەوروپیا دەژان کچەک و کوڕەک بوون. ئێ لە پاشان ئەوە با لێرە بچکە سەماعەکەم بە قوتە زۆر وەچی جارەکەی دی نییە مشکلە نییە، مشکلە هەموو نییە. غەربە غەرب دەرچوو بوو. مشکلە نییە. ئێ دەبرێم ڕاوە با یەک دەقە با تەزیل کەم بە مۆبایلەکەم. ئێ ئاغا ئامادەی؟ ئا. باسی ژیانی خۆت بکەی گەر لە بۆمان. وەڵا وەڵا گەر ژیانی من دەزانی 18 نەفەر بووین نان نەبوو بخۆین. بەس وا مەنووسە تو. ئەدی کو گەیشتێ و ناز و نیعمەتی؟ بنووسە بابی کچەک و کوڕە چێ بوو وەچی مەلیکان دەژیان لەناو مەزبەحی مەلەوانیان دەکرد کوڕە قۆندرەی ئیتالیان لەبەر دەکرد مەنووسە لاستیق و ماستیقیان لەبەر دەکرد عەیبە. بە بۆنەی ئەو شتەی یعنی کە باسی پێڵاوی لاستیق و شتیوات کرد جەنابت حەز دەکەی زیاتر پێڵاوی ئیتالی لەبەرکەی یان چوب پرێس؟ تاوان ئیتالی. هۆیەکەی چییە یعنی؟ یعنی سیارە ڕاقیدا ژۆ بە لاستیق و پۆتین بچمە ناو سیارەی ها؟ جوانە لۆ ئەوەش جوانە. لۆ ئەم عەمەلەمە؟ ئەوەش جوانە. ئەدی کو بنووسە. تەمان ئاغا نابی تووڕە بی ئەوە پرسیارە کە ئەم دەیکەم. هیچ تووڕە بوونی نا، هەموو برای دەچین. دەرێ خۆی هەر کەسەکە دەبتە خاوەن ماڵ دەبی یعنی بە مەرحەلە بی وەنیە؟ وەیە. جەنابت بە چەند ساڵ بوویە خاوەنی ئەو هەموو ناز و نیعمەت و ئەو مەزرعەتەی کە سەعاتێک بوو لە ڕێ بووم هەتا گەیشتم. وەڵڵاهی ئەمە با پێم تەسیحاتم زۆر دە بەڕاستی. وەکو؟ بە 12 ڕۆژی پەیام کرد. وەکو یعنی تەسیحات چۆن؟ بە 12 ڕۆژ هەموو پەیا کرد. وەڵڵا ماوەکی گەلەک زۆرە. 10 ڕۆژ مەشغوڵ بووم دووەکەریش پەیا کرد. زۆرە کاکە مان دێ بەشەر. باشە ئاغا یعنی 12 ڕۆژ تۆ ئەوەندە پەیا کەیت پیاوەیە بە چار ڕۆژی پەیا کرد. ئێستا ئێستا حاڵی حازری یعنی بە چ کارێک سەرقاڵی؟ وەڵڵاهی سەرقاڵم بە نووسنی. نووسن؟ ئەوە لۆ؟ لە چ بکەمە؟ خۆم با ئەکبەر واحدی ناگۆڕمەوە. ژەنوم تێر بووم تۆ. شتێکم بە فکراتەوە. ئەوە من چەند جارە دێمە تو هەر ئەو قاتە دەبەرەوە لۆ ئاغا تو هەر چەندەی دەوڵەمەند دەبی ڕەزیلتر دەبی. نا نا ڕەزیل نابم حەز ناکەم بە چاو بچم. وەڵا وازاری گەمەیە. بزانین یعنی خەڵکەکە بزانی جەنابت چەند ژنت هەیە. ژن؟ من چاری سافیم هەیە. بیستیشم بە زین هەیە. دی مەمنوع نییە؟ وەڵا کەس باسی نەکات. چوویە مەخموری لەو لای مارەت کرد ئەو لا کەرکوک؟ لا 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 پڕە زۆرە. لێرە؟ لا کورە لە هەموو جێیەکی هەیە. باشە زیاتر حەزت لە چ خواردنە چیە؟ یانی وەکو خواردن یانی طعام. وەڵی لحم العجین پیتزا چونکە ئەو لە باو باپیرمان لۆ مامایتەوە. یانی خواردنی خەفیف. پیتزا وەخت خۆی لە گوندی ما 200 ساڵ لە پێش پیتزا هەبوو پیتزا ئیتالی. بە چ دروستیان دەکرد؟ وەڵی هەویریان دەینا و تەماتۆ ئەویان پێ دەکرد. بۆن چەلە چوپەت لێ دێ ئاغا. دانا پیتزایە بە خۆی وازای چەلە چوپەیە. دەرێ بەیانیان کە لە خەو هەڵدەستی یانی چۆنی؟ یانی کە لە خەو هەڵدەستی چ دەکەی یەکەم جار یەکەم ئیش؟ کە لە خەو هەڵدەستم حتا سەعات دە بەس جوون بە عالەمێ دەدەم. وەڵا. عەسەبیمە. لۆ؟ عەسەبی دەبم من حتا سەعات دە بەس جوون دەدەم. چێ خەونی ڕەق دەبینی؟ نا نا بۆ خۆی تەبیعاتی عەشیرەتەکەمە وایە حتا سەعات دە جوون بە عالەمێ دەدەن پاش دە چایش دەخۆن سارد دەبینەوە. ئەدی وازا ڕیازە دەکەین ئەمە. لەگەڵ بەس جوون دەدەین ئەمە. لەگەڵ وەرزش وەرزش. ئێ ئەمن نالێم جوون دەدەم کاکی خۆم ئەوە چ وەرزش چییە؟ نا دەڵێم لەگەڵ وەرزش چۆنی یانی چێ وەرزشە؟ ژیانی ڕۆژانەت لەگەڵ وەرزش. چێ وەرزشە؟ جەنابت جەنابت. چێ وەرزش؟ وەرزش ناکەی؟ چێ وەرزش؟ ڕیاضە. لۆ جوون ڕیازە نییە؟ حتا سەعاتە جوون بە عالەمی ڕیازە نییە کاکە؟ ئەوە ڕیازەی شەوی لاکرد مادی دەبی جوون دە ها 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 حتا سەعاتە دە حەپی. ئەوە ڕیازەی ئەدی ئەوە جوون نییە ئەوە ڕیازە نییە؟ ڕیازەی زمانەوە. ئەوە ڕیازەی زمانە ڕیازەی ئەندامەکانی لەش. وەڵی جاروبار سواری ئەسپ و مەسپیش دەبوو. ئەسپتان هەیە؟ ئەسپەکمان هەیە دوشکەی داوێ. بە مەسەلەی ئەسپی بەفکرماتەوە تۆ هەموو ئەسپەتان هەیە یعنی بەڕاستی هەر ئەسپە کۆمەڵێک پارەت پێدایە ئەگە بێت و یەک ئەسپی بفرۆشی پارەکەی بەسە مەنتیقەکی تەوزیعکەی بەشی هەموویان دەکەی. لۆ من خێراتم دانایە با ئەوانش بە 12 13 ڕۆژ وەچم خۆیان تەکمیل کەن ئازابن. یعنی دەرێ قسە قسەی ڕادەکێشی ئاغا گیان جەنابت لەگەر بێنەوایان چۆنی؟ بێنەوا چییە؟ بێنەوە ئەوانەی بێکەس و کار و بێکاسبی. تازە گوێم لێ ئەم وازم هەموو عالەم ملیۆنێرە چ ئەگەم لەو شتانە؟ لەگەر فەقیر و فوقەڕای یعنی هەڵسوکەوتت چۆن؟ فەقیر کا فەقیرەیە؟ ئەمن دەچمە ئەو جێیە دەوڵەمەند تێدا کا فەقیر لێیە؟ حتا ئێستا فەقیرەکەم لێ دییە حتا ئێستا کەسم لێ تێ دەرۆزێ بکە هەموو عالەم سارەی باش خانی باش ئەمن لە مەنتەقە چوومە هەموو مەزرعەیە کا فەقیر؟ ئەخە فەقیر نە پێینا هەر بە پێیانیش ناگاتێ. کەسم لێ وەڵا کاکە جیرانەکانی مەحموود سارە و مەزرعەیان هەیە. ئەتوو چکە بە خۆت زەنگینی دەوڵەمەندی وەکو پاشایان دەشی. ئەدۆ لۆ حەسوودی دەکەن؟ نا حەسوودی نییە بەڵام ئەوە پرسیارە ئاراستەی پرسیار کە بابە پرسیار خەڵک حەز دەکا بزانی لە زمانی جەنابتانەوە. خەڵک با بزانێ با حەسوودی نەکەن. باشە عەلا کولینەوە شتێکە تایبەتە بە ژیانی و تایبەتمەندی خۆت و ئیتر باشە مشەجعی چیانەیەکی؟ مشەجعی خۆمم. یانە یانە یانەی وەرزشی مەسەلەن ڕیالە یان بەرشەیە؟ بەرشە چییە؟ ڕیال بەرشە ئەوە دویانەی بەخۆت. وەڵا مشەجعی خۆمم خۆم بە ئەکبەر واحدی ناگۆرم لۆ. یعنی ڕیال و بەرشەی ناناسی؟ چیە لەوانە؟ باشە عەلا کولی. ئێستاش معاشەکەت هەر 9 ملیۆن وەکو خۆی مایتەوە یاخود کەمیان کردەوە؟ کورە دەبڕن نابڕن فیر فیر و جەهەنەم. چ ملت بە معاشی مایە ئەمە؟ یەکەمە شەریکات وانەیە. معاشەکەت وەرناگری ئێستا؟ کورە بابڕ چ ملتم بە معاشی نییە من ناوە ئەو ڕۆژە ڕۆیی بە 12 ڕۆژی خۆم تەکمیل کرد. ئاغا دەڵێن جەنابت لەگەرەوەی کە زۆر زەنگینی بەردەوامیش یعنی پارەت یعنی زۆر دێتە دەستی و تیجارەتی پێ دەکەی لەگەڵ ئەوەشدا زۆر ڕەزیلی دڵت نایە نانی بخۆیت. تەبعان بە عەزاب پەیام کردیە بە 12 ڕۆژی یەک پرسی نادەمە بابی خۆم. شتێکی ترمان بیست گوتیان بەو نزیکانە چووبووی بۆ فەڕەنسا بۆ ئەوەی تەجمیل بکەی. دامنابوو کەپوو گچکەکەمەوە. وەلۆ؟ وەڵا حەزم لێیە. دەنا ئینسانی کەپوو گەورە مەرغوبە دەبێت. حەزیشم لێیە گوێشم وەکی بزنی بی. وەڵا؟ فەزاییەکان تەقلیدی فەزاییەکان دەکەم ئەمن. ئەوە بی. جوانتر دەبی کاکە. باشە دەڵێ باشە کێ ئەو مافەی دایە جەنابت یعنی کە من هاتم بینیم سیمێکی زۆر دڕاکێشا بوو مەنتقەیەکی زۆرت داگیر کردیە جا کێ ئەو مافەی دات و مافی مرۆڤ مافی مرۆڤ مافی مرۆڤە حڕمە من چ پەیوەندی بەوە ئەگەر سیمی پێوە نەبی شەوە سەگە کات پڕی دا من زنگرۆکە چ لە مندا یعنی لەبەر ئەو شتەیە تەبعەن لەبەر سەگ و شتووە. قەینات تەنها ئەترافی مەنتیقەی خۆت ئەو شوێنێک کە ماڵەکەتی لێ دەتوانی بەڵام بۆ ملکی خەڵکیت داگیر کردیە؟ چێ ملکی عەلەمێ داگیر کرد کورە؟ تو جەنابت یەعنی بەڕاستی ملکی کەسم داگیر نەکردیە ئی خۆمە و تەواو. یەعنی عەردی خوایە. ئی خۆتە؟ ئا. ئەدی لۆ ئەوە چێ من دێم دەکەمە ئەوە سیمی لێ دەدەم یەکسەر دەرێن. کاکە لۆیە کەیفم بە سوحوفیان نایە بەلاو دەکەون. ئەوە لۆ چێ حەقیقەتەکە دەڵێن جەنابتان پێتان یەعنی پێ ئەوە دەبن؟ کاکە ڕجا لێ دەکەم بڕۆ دەرێ هەستە بڕۆ دەرێ. نا نا عەبدوڕەحمان ئاغا ئەتوو عەبدوڕەحمان ئەتوو ڕاوە تاج نەینی ها دەزانی چییە؟ با ئێمە لێرەدا کۆتایی بە جەلسەکەی بینین. دەبینە کۆتایی پێ بینە. جەنابت دەوەرەقەی ڕاپۆرتەکەی دی قەرداری و هێشتا ئەویشت نەدایمێ. بەڕاستی ئەوجان دەبی ئێمە سوڵحەک بکەین یانیش بەڕاستی ئەمن ڕاپۆرتەکەی بڵاو دەکەمەوە دەوەرەقەکەشم بدێ و لە پاشان ئەمە دوو قسە کاکە با پێت بڵێم بە باشی بنووسی سوڵح دەکەین بە باشی نەنووسی بە حەیاتی خۆمان سوڵح ناکەین. ئاغا مەیموون لە ناو حەدیقەی دێ ئەو مەیموونیشتان هەیە؟ نا پشیلەیە. خۆشەویستان بینەرانی تەلەڤیزیۆنی ئێستاش لەگەلتان مێوانێکی خۆشەویستمان لەگەدایە کە بە ڕەزاڵەت تانیمان مقابەلەکی لێ وەرگرین لەبەرئەوەی دانایە بتە ئەندام پەرلەمان ان شاء اللە لە ئینتخاباتیش دەردێ وەروەها ڕسم و دەمو چاویشی لە جادەکان پڕ بووە لۆوەی خەڵک هەڵی بژێری هیوادارین کە ئەو بە ڕەزاڵەت یانی محاوەلەمان کرد کە ئەو مقابەلەی لەگەڵ بکەن و موافەقەشی کرد و زۆر زۆر مەمنونینە پێدەچێ ئینسانێکی زۆر زۆر متەفەعیلە پێدەچێ ئینسانەکە یانی خزمەتکار بی لۆ وڵاتەکەی خۆی یەکەمین پرسیارمان ئەوەیە کە ئایا یانی چۆن خزمەتی ئەو میللەتەی دەکەیت؟ ئابا ئێمە زۆر زۆر سپاس دەکەم دەلێ ئەمن 24 ساعت دەرکەم کرایتەوە بەس وەڵی بەبێ ئاست بوون 20 ساعت کارەبا هەیە دەرکەم قەپاتە لە پێش بۆڕێ دانیشتمە 4 ساعتەکەی دی کارەبا نییە هەرچێ دێ بابێ. دەلێ بە حەز دەکەم خزمەتی ئەو منداڵانە بکەم کە ئێستا لە جادە و کۆڵانەکان دەرۆزێ دەکەن بێ ئیشن عاتڵ و باتڵن معاشەکیان لۆ دەبڕینەوە. دەلێ ئەمن حەز دەکەم بەڕاستی خزمەتی ئافرەت بکەین جیاوازی نەبیتن بەینی ژن و پیاوی دایمەن ژن مسەتر بی لەسەر پیاوی عەفوەن یانی یانی متەساوی بن بەڕاستی واروا نابی بە شەق لە بۆ دوو تەفاهم و ئەوەی بیانکوژین نابی ئەمە زدی ئافرەت ڕاوەستی دەبی ئیحترامیان بگرن لەبەرەی ئافرەت سێ چارەک و نیوی کۆمەڵە نابی بیانکوژن گوناحە تەقەیان لێ مەکەن ئەگەر پێتان کرا بە تەفاهم مشکلەکان حەل بکەن. داری بچینن داری بچینن دار توی بچینن دار پرتەقاڵ دار سێو دار مۆز بچینن شارەکەمان جوان بی پارک زۆر بی پیاسە زۆر بی وەبی عالەم جەولات لێ نەدە زۆر. عافیە دەبێت نەخۆشەکانمان بنێرنە خارج و بێ علاج بکرێت لەبەرئەوەی لێرە مەسرەفی دکتۆرەکان زۆر زۆر گرانە داوا دەکەین دکتۆرەکانی وڵاتەکەمان بەرەک هەرزانی بکەن لەبەرئەوەی ناتان عالەم بچنە کنیان عیادەکە هەر یەک نەخۆ هەر پەسیوی بگری چار وەرەقە دەڕوا بۆیە هەروە مەسرەفی سیارە و قەزی تایرە و مایرەش گرانە. وەیە دەرێ ئەمە محاوەلە دەکەین دەرمانی باش بینە وڵاتەکەمان نا بە حەبە چ کابرا بچتە قەبرستانی پیاسەی بکا و جەولات لێداتن بچی لۆ خۆی چاک ببتەوە ماڵ و منداڵی خۆی بەخێو بکا. ها دەی هەروا اهتمام بە ڕیازەش بدەین لەبەرئەوەی ڕیازەکان زۆر زۆر مەغدورن. ئا دەرێ ئەمن ئەوێ ڕۆژێ لە جادەی دیتیدەم سێ هونەرمەند دەرۆزەیان دەکرد بخوا عەیب نییە هونەرمەند دەرۆزەی بکا دەرۆزە دەکا هونەرمەند عەیبە لە دەوڵەتا هونەرمەند وەکی مەلیکان دەژی کەس چاوی پێیان ناکەوی لێرەش دەرۆزەکەرن. ئەڵڵا لەو قسە جوان وەڵاهی ئەوەی بکەی مەلیکی ئیش و کاری بینیەوە لە بۆ جاحێلەکان بێ ئیشن عاتڵن تەعینات نییە قوڕ بەسەرانە ناتان داک و باوی هەر شەرمەزاری داک و باویان بوونە ناتانن دوو عانە بدەنە داکیان بدە بابم تەعینیان کەن وەبی مەشاکل حەبی وەڵاهی ئەتوو بێ ئەندام پەرلەمان مشکلەمان نامینێ. ئا دەلێ دەبی قەڵەوەکانی زەعیف بکەینەوە دەوراتیان لۆ بکەین و لۆ ڕەشاقی لەبەرئەوەی ئەو ڕۆژە کابرایەکی قەڵەوم دیت سواری سەیارەی بوو هەر چار تایەی سەیارەکەی پەنچەر بوو دامی کرد یەکسەر. معاشی کۆرەکان زیاد کەین نابینایەکان وەربا معاشی سەقەت و پەقەتەکان زیاد کەین. هادرێ بە حەز ناکەم لە تەلەڤیزیۆنی دەربێم، بەس حەز دەکەم خزمەتی ئەو عالەمەی بکەم. دەڵێم هەموو عالەمەکەم خۆشەویستان، بینەرانی خۆشەویست، بەڕاستی چاومان بۆ برادەرەکەت ئینشاڵڵا دەکا ئەندام پەرلەمان وەبی خزمەتی وڵاتەکەمان بکا بە موحتەرەمی و خزمەت بکا، یانی بەس نەچی معاشەکەی وەرگرتن هیچیش نەکاتن. بەڕاستی سوپاستان دەکات و دەڵێ من زۆر زۆر مەمنونتانم خۆشەویستان. ئەی بۆ وات کرد بوو ئەی جوانی ڕەنجەڕۆ ئەی نانۆ ئەی بۆ وات کرد بۆ ماندوو نەبی. سەرچاوم. باشی حاڵت باشە؟ سەرچاو باشی. ئەوە لە کوێ دێی بۆ کوێ دەڕۆی؟ چێ محاسبە بکە کورە؟ وەڵڵاهی ئەمن خێرخوازەکەم ویستم یارمەتیت بدەم خاڵە گیان. یارمەتی من دەدەی؟ ئا فەرموو. کا؟ فەرموو ئەوەتە. ئەوە چییە ئەوە چەندەوە؟ 1000 دینارە. کورە لە سەحالی خۆدا لە سەحالی خۆدا لە. نا نا لۆ ئەوە قرارم دابوو فەقیرێکی وەک جەنابت بیبینمەوە 1000 دیناری بدەمێ. کورە لۆ چێ دەلێم فەقیرم کورە؟ ئەی وەڵڵاهی بە جل و بەرگت حافزی و ئەدی باشە فەقیر نییە تۆ؟ چێ فەقیرە کورە شەیتان فەقیرە. ئەوها. ئا با دەزانی لۆ چاومان کۆرە بووە؟ خوا ئینتقامی لەمە کردەوە. سەبەب؟ خراپ بوو لەگە عالەمێ. ئا. ئەدی ئەگە باش بایە خوا چاومانی شین شین دەکرد جوان دەکرد. لۆ چ بووی ئەتوو خوا خراپ بوو؟ ئای بە پازدەی سەلامەت کەس نەدەگەیشتە من. نا بابا. ئا لە شەڕەکە لە بابا. ئەوها. ئاوا با پێت بێ. دەب خۆ دەردت بی هەر باش بوو چاو زمانەکەشت مایە ببڕێ. نەخشە لە تو بی کابزا ئۆی بابا ئەتوو باشت خواردیە. خودا عەفوت کە یاخوا. ها باشت لێ دایە. باشم خواردیە بەڵام وەک تۆ نەبووم. چێ؟ ئەمن. دەرکەی من هەموو دەمێ کرابووە بۆیە چاوم کوێر نەبوو. ئەدی چ خواردی خۆ سێزە بەسەر چەلە چوبەت نەخواردیە؟ عەلا کولین خوا عەمرت درێژ کا یاخوا. خوا ئینتقامی ئەو خەڵکەت لێ بکاتەوە. ئینشاڵڵا ئامین یا رب العالمین. بەس دەبلا دوعاشم کردە پێشم شەلەل بی. ئەوە وەختی خۆی یاڵا هەر باشە. هەلم هەلم هەلاماو دەردەکەم گرانە ڕۆی ڕۆژە خۆشەکان بە ڕۆی قەیناکە بەس هەموو زەو خۆمە وەردەکردم لە دنیاە ئەوەندەم خواردیاتە خوا دەلێ بن هەلام هەلام هەلامەو دەردەکەم گرانە هەلام هەلام هەلامەو دەردەکەم گرانە الله کورە کۆرە دەبم لام فڵقی و جانم ئەوەندەم خوارد ئەوەندەم خوارد هەتا خوا دەلێ بەس ئەولادی ئەولادم دەی خۆ بێ بجا. کۆرە و نابینایە گوناحە بە هەندێکی پێ ڕابوێرم. وەستا ماندی نەبی؟ چێ وەستا کورە لۆ وەستای دەکەم پەنجەرەی بە؟ ئێ وەسعت کوا؟ وەڵا باشە الحمدلله. وەستا کەیە تو؟ چێ؟ ئەتوو؟ وەڵا هاتمە ناو مەزرعەکانی خۆم. مەزرعە؟ ئا. ئەوەی تووە؟ چیان؟ ئەو مەزرعانەی تووە؟ قلەک لەو لایە چارشم لەو لایە دووش لەو لایە. لۆچما تو چی؟ چێ چیە؟ ئەتوو؟ های ئەوەندە گەورە بووم 15 کەس نەدەگەیشتە من. ئەتوو هە بە کەلەپوور و شتی وا دەچی چێ؟ چێ؟ بەرگت. لۆ من قەڵاتم کەوم بوویم هاتیم ها؟ کەلەپوور چێ؟ ئەوجە ئەوە چیەوە لە چێتینا دەرێ ڕۆمانیەکانی. چیان؟ دۆخینیشت لاستیقە. ئەوە لە ڕۆمانیا هێنا وەخت خۆ سەفەرمان کردو ڕۆمانیا دەورەمان هەبوو 16 ڕۆژ. ئەتوو؟ ئا. ئێ تو کۆرەیە تو چ دەبینی؟ کورە ئێستا کۆرە بەخوا ئینتقامی لێکردەوە ئەوەندە خراپ بووم لەگە عالەمێ. لۆ تو چ بووی؟ های ئیشی کەسم بەڕێوە نەدەکرد بەس ئیلا خزم و کەسەکانی خۆم هەرچێ بات بەکرێ خۆم خزمم باە عیلاجم دەکرد بێگەرەوە دەرم دەکردە دەرێ. ها چروتە چ پێکە چروت؟ چروتی ناخۆم کا والله. چروتەوە. ها چروتە. کوبیەوە؟ کوبی چێوە فەڕەنسیەوە. وەرە وەخت خۆی لە بۆ ئەوە فیدل کاسترۆ جغارە چ بە تەواوی نابوو. ئادایە من بەس گوتم نامەوێ کاک فیدل. نا هەزارت دەمێ هەندێک دوعای خێرم لۆ بکە دەی. هەزار دەیە چێ کورە وەرە کورە سێ دەبزەر لۆ بین وەرە. نا بابە نا مێن مێن. وازە برسی تێنی ماوە. بە قورئان تو گەلە زەنجین بی ها. چێ ئەمن؟ ئێستا شەقی لە پارەت دەم. ئەدی باشە لۆ هەر ڕەزیل بووی کۆرە بووی. خوا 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 ئینتقام نەکاتەوە. وەڵا. خوا ئینسانی زاڵم جێ نەبووە. الكفر يدوم لكن الظلم لا يدوم. يعني ظلم العالم بکەی حتا سەری نییە. شاعریشی؟ شاعر نیمە بەس گوێم لێ بۆ لە شتانە. وەکوو شتانە زانی؟ کورە خراپ بوونە لەگە عالەمی ئێمە. ئێ ئیش کۆ ئیشە تو ئیش کۆ ئێستا؟ ئیشی چێ؟ ئیشی دەرۆزە و ئەو شتانە. چێ دەرۆزە دەکە کورە؟ دە تو دەرۆزەی ناکەی؟ ئەم دەرۆزەی دەکەم؟ کورە ماتم ئێستطلاع لۆ پیاسەی. وەڵا؟ ئەدێ ئێستاش مۆنیکاکە دێتە دووم. مۆنیکا دێتە دووت؟ خۆ مۆنیکا چییە؟ یان بە پێیان دەچیەوە؟ قلەکمەیە ڕەش، قلەکمەیە سپی، قلەکمەیە سۆر. تخوا شاگردت ناوێ وەستا؟ شاگرد خزم و کەسی خۆمە بێت و لۆ چییە؟ بێگانەمان لۆ چییەمە؟ تخوا تخوا بە دەرۆزەکەت لەکنە خۆت تەعینم چێ بکە. کورە دەرۆزەکە لەکنە من 16 وەرەقەی وەردەگری. تخوا؟ ئا با پێت بێم. وەڵڵاهی مشکلەیە. لۆ مشکلەیە؟ یادی کو مشکلە نیە ئەم بێیش دەسوڕێمەوە لۆ لەکنە خۆت تەعینم ناکەی. بێیش دەسوڕێ زەمبەک عەلە گەمبەک. بەخوایە جا من شتی زۆر باش دەزانم لە ئی دەرۆزەوە و شتانە. وەچی چ؟ مەسەلەن لە بۆ نموونە ئەگە بتەوێ سەرنجی خەڵکی لۆ خۆت ڕابکێشی دەزانی چ دەرێی؟ دەرێی الراحمون یرحمهم الرحمن ارحموا من فی الارض یرحمکم من فی السماء خەرک ڕاست گیان بە تو دەسپێ. وەڵڵاهی ئەمن بەڕاستی بەڕاستی ئێستا گەیشتمە قەناعەت خوا زوڵمی قبوڵ ناکاتن زۆر زۆر مرتاحشم چامی کۆرە کردیە. وەڵایی باش بوو کۆرە بووی مادەم. ئەوجا وازمیان دایتێ شەلەلیشم بکەن ئەو هەفتەیە ئینشاڵا. وەڵا وەڵایی ئینشاڵا بۆ خوایە. ئینشاڵا نەخشەی لە ئومەتی ئەوەی بی ئەوانەی ئیشی خراپ دەکەن لەگە عالەمێ. دوور لە من دوور لە من. ئەگەر خراپ بی خوا ئینتقام دەکا ئەگەر باشی بی ئەوە ماشیە دەڕۆی هەتا دەمری. دە بڕۆ بڕۆ با سوال فەکی بکەین. کێ سوال پی بکە کورە. سوالف سوالف قسان ئێستا بکەین. جەماعەتیم بێت حیمایەکانم هەر لێرە لوقمە لوقمەت دەکەن. تخوا بەڕاست. ئا لۆ تو چی چیش دەکەی. وەڵا بێیش دەسوڕێمەوە چ بکەم. های تەیاری تەیاری چ عاری چ من کلاوەکەت باوەی دەچێ ئەوانەی هەلیکۆپتەر و شتیوانە زۆن. نا من دەڕاسەم هەیە. ئەگەر غاباتەک بشتێ ئەوەی پێ ناکرێت شتە سپی هەیە غازات. نا نا من بێیشم بەس لۆ خۆم ئەو شتانە پەیا دەکەم حەزم لێیە حەز لەو شتانە دەزانی بە چ دەچم ئێستا؟ بە چ؟ ئەوانی مقاماتی عێڕاقی دەرێن. ئاوەی ڕوحی نوحی نوحی على الفرقە یا نوحی نوحی نو ئەوە جێم نەبووەوە. ئەوە کو دەزانیە تو؟ های کورە لە بەغدایە پارەم سەرف کردیە ئەمە پارە. وەڵای پێ دەچیە تو کۆرە چی کلاوچی بی. کێ کلاوچیە؟ ئەتو. کلاوچی نیمە من دەجالم. ئەرێ وەڵاهی لۆ خۆت ئیسراحەتت کرد دە تو کۆرە بووی. ئەوە بە بابەوە خەنی بوومە. دەزانی لۆ؟ ها. چونکە نیە هەندەک وەجهی قەبیح هەیە شکل و دەموچاو هە نەبینی باشترە کۆرە بی. ئەوجا ئەمە بەخۆزیا خەلکی هەولێر دەلێن هێسکران ئا. ئەوە هێسکرانە نەبینی باشترە. ئەرێ بەخوای ها. دەزانی چیە ها. ئەوجا تو کا تو باشە وەڵای ئەت پێش باسە تو پێشترێ چ بوویە تو؟ کورە مدیرە چی ئەوەندە گەورە بووم نیە بەقەدەر حوشترەکی بووم. تخوا. ئا عەینە حوشتر بووم. چ بووی مدیری چ بووی؟ خۆ جا کو بەحس دەکەم لۆ تو. کۆمپانیات هەبوو؟ کۆمپا کۆمپا بەخۆم 20 کۆمپانیام هەیە چیە کۆمپانیا چیە؟ ئەدی چ بووی چ؟ کورە زۆر گەورە بووم. خەرکت تەعین دەکرد؟ ئەمن؟ ئا. نا نا بەس واستەم گەورە بوو. واستەت گەورە ئا بوو. مدیرەکی گەورە و گران بووم. ئێ یەعنی پارە و شتی زۆرت سوڵتەت زۆر بوو ها؟ ئەوەندە کورە لەبەر گەندەڵی نییە شووتە چێلم لە دەوە دەوکەتم. وەڵا ئەرێ بەخوای. ئەو دەوڵەتانە نەدەگەڕای؟ چێندر؟ کورە مەسەلەن دونیای نەدەگەڕای؟ چێ؟ ئەڵمانیا فەڕەنسا ئەوانە مەجال بوو مەجال. وەرە لەگە ئیسای وا قسە حول العالم بثلاثين يوما. وەڵا. ئا تو وازیان من داخۆم خەربەتم داخۆ چم ئێستا. هەموو دنیام کرد. چێ چێندەرێ؟ هەموو ئەوروپا و ئەمریکا و ئوسترالیام کرد. لە بۆ چویە ئیتالیای؟ ئیتالیا چیە؟ پۆرکە مادۆنا. رپێنترۆ. میلانۆ. ئێ ئەوە خۆشە ونیە ئەوێندەرێ؟ چی لێ بوو چویە چێندەرێ؟ وەڵای بەڕاستی ئەمن لۆ پیاسە چووم السیاحە والسفر. السیاحە والسفر. ئەرێ وەڵا چووم خۆش بوو چویە چێندەرێ؟ بەحس ناکرێ. وەڵا تخوا تخوا حەزم لێیە حەز. بەحس مەکە عەیبە. وەڵای کۆرە چ کلاوچیە ئەو کۆرەیە. نا نا کلاوچی نیمە دەجالم. وەڵا ئەدی نەچویە کن بیگ بێنی ئەوی سەعاتەکەی لەندەن؟ چۆن؟ ئەو ئەو دەرێ بیگ بێن هنا لەندەن. با پێ بڵێم لەکن سەعاتەکەی خۆمان شتە ناوە کرد با پێ بڵێم. وەڵا. ئا تۆ بەستێ دەکەی. ئەوە زروفە دەتکاتە خەڕوف. ئێ چەند نەفەرت لە بن دەستی بووە تو؟ ئەمە 200 کەس بەس لە دووم دەڕۆیی. وەڵا. ئا دە 15 برادەری خۆمە بوونە تەعینیانم کردو بەس لە بۆم تەماتە و باینجان و کوردیان دەکڕی. هەتیم وەستا ئەدی لۆ منت تەعین نەکرد؟ دەست بینە خوایە کورە وەستا چێ لۆ وەستا دەکەو پەنجەرەی بابن. وەڵایی ئەمنیش بێ تەعین بوو بەخوای نییە ئێستاش تەعین نەکرایمە. ئەوجا تەعین نەکرێ کەیف خۆتە دیارە واستە نییە. نا وەڵا کورە واستەی چ عاری چ بەخوا هیچم لە دەست نایە. خزم و کەس نەبیت ناگەی هیچ. وەڵا. بە حەیاتی خۆت ناگەی هیچ. وەڵایی باش بووە تو کۆرە بووی. خۆش بی سەلامەت بی. نەخشەی لەنگۆش بی ئینشاڵا گەر خراپ بن نەخشەی لەنگۆ بی. ئامین. خۆش بی سەلامەت بی. چت چت گۆ؟ گۆتم ئینشاڵا ئەوەی خراپە چاوی کۆرە دەبی. ئینشاڵا ئینشاڵا. ئینشاڵا ئینشاڵا. ئێ ئەوجا دەبرێ ئیش کۆ ئیش. ئیشی چ؟ دەرۆزەکەری. کورە من کو دەرۆزەی دەکەم ئەمن بە کارتۆ بەس دۆلارم فڕێدایە. وەڵا. کو عالەم بیبسی لە عەردی فڕێدا ئەوا دۆلارم لە عەردی فڕێدایە من. وەڵا تو گەلە زاڵم بووی ها. ئەدی زاڵم زاڵمی خەڵاست دەکەن. الظالم ئەو لە تەواوت نەکرد. خوا خەڵاست دەکا. ئە وەڵای ئەتو گۆتت قەولە و هەفتەی دابێ شەلەلیش بم. ئینشاڵا ئینشاڵا. وەڵای بۆ خوای نیە ئینشاڵا دەزانی لۆ. تو کەمە دەبی کەڕیش بی چکە. ئەگەر خوا حەق خۆی لە من نەکا تۆ ناچمە بەهەشتێ. وەڵا ئەدی کراوە بە پێیان دەڕۆی یان کا بە تەکسی وەڵای لۆ دەچیەوە. خۆم حەزم لێ بسمەلا بەڕاستی خۆشە پیاسە بە پێیان. ئا خۆشە خۆش. دوای سارە مۆنیکا ئەوانە دێنە دووم دەمنە پیاسی خۆم. مۆنیکا دێتە دووت؟ ئا مۆنیکا لۆ چیە مۆنیکا؟ ئەتوو؟ ئا مۆنیکا چیە؟ مۆنیکا ئەوی قەمەرەکان وەکی ئەوەی. ئای ئەوە بە چاپێ زەبتەریە کورە. دێنە دووت و؟ ئا دێنە دوو من لۆ ئەتوو وازیان من چمە؟ کورە بە قورئان و خۆ بەڕاستیتی. ئەدۆ لۆ سەعبەت دەکەم ئەمن. دە بڕۆ بڕۆ با دوو سوال فەی بکەین دەست وەستا. بینە خوارە کورە. وازیان وەستا پەنجەرە دەکەین. دەرەمەوە کێ بۆکسی لە دەوت دایە وا خوار بووە؟ کێ دەوی خوار کورە جەڵتە بوو جەڵتە. وەڵا. ئەوجا جەڵتەکە دێو دەڕوا. ئا. دێو دەڕوا. وەڵا زۆر لێت دێو دەڕوا. دەوەشێتەوە. زۆر لێت دەوەشێتەوە. مەمنون نەخشەی لەنگۆ بی انشاءاللە. ئەوجە دەزانی چیە ئەتوو دەستی لای چاوت بگرە لای چاوت. ئەوەتە لێرەمە لێرە. کا چێوە چووی؟ ئەوەتە لێرەمە. ئێ. ئا خۆی ئینسان یەعنی بەشەر. ئا. بەشەریش یەعنی مرۆڤ. وەیە. ئەدی بەینی ئادەم مەعنای چیە؟ چێ؟ بەنی ئادەم؟ بەنی ئادەم بە خۆمانی خوا ئەمەی دروست نەکردیە؟ ئە واللە ڕاست دەکەی ئەدی کورە کو ئەمن بەنی دیسان ئادەم بەنی ئادەم. دیسان لە فکرم چوو. بەخوا دنیاتان نەیتیە ئەنگۆ هیچ هیچ نازانن. دەزانم ئا. ئەوجە بە خۆی. کورە وەڵا باشە تو سبحان اللە یەعنی ئەو دەرکە گەورەت کو نەدیت؟ ها؟ ئەو دەرکە گەورەت کو نەدیت؟ ئەدی بە چ کۆرە بە کوڕم؟ ئۆ واللە ڕاست دەکەی. شەرمێ ناکەی ئەتۆ من بەو دەرکەی دادە ئێستا بۆ ئاسنەی ها؟ دە وەستا وەستا دەستی ئەوە لای کەپوو چاوت بشکا بگرە بە؟ ئەولایە ئەولایە. ئەولایە. ئا. شتی وا مەکە کوڕم عەیبە. ئەم مادەم زەلیل بوو مادەم ئیحترام بگری. تەبعەن ئەدی ڕاستە تو. قەدرم لە عالەمێ کردیە سوڵم لە عالەمێ کردیە بەس ئەگۆ بەڕەحم بن. بزانە داخوا چێت تەعین نەکردیە دوعای لێت کردیە. ارحموا ما فی الارض یرحمکم فی السماء. ئەدی بزانە ئەو وەختی ئەو وەختی ئەوەت بگۆتبایە. ئەو وەختی نەمان دەزانی. دەزانم هەتا بەسەرت دێ ئەوجە دەزانی ها. ئەوجە ئینسان ئەوها یەعنی عەجولە عەجول. ئەدی ئەدی خوای گەورە دەلێ وخلقنا الانسان عجولا ئەوەندە عەجولین ئەوەندە ئەوەینە ساری سەریع داژۆین تەعەدا لە عالەمێ دەکەین پارەی عالەمێ دەخۆین خوا کۆرە چیە وەڵڵاهی حەقە لەناو لەبن عەردی بمان باتە خوارێ. وەڵڵاهی پیرۆز بی. ئەوە لغاوی ئەسپەکەم نییە ها ئەسپەکم لۆ هات بوو وەختی خۆی عەرەبیەکان لە خەلیج لە دوبەی بە سی دەفتەری. ئەتوو دەزانی چیە تووشی خۆت نە خۆت باوێ قەبرستانێ نە منیش تووشی مەحەتەیکە بەری دەبەر دەرێم یعنی ئینسان ئەتوو وەرە لای ئافرەت ئافرەت. کورە ئەتوو ئەتوو کاک شەعبان کوی؟ باشی. خۆش بی ئەحواڵت سەلامەت ئەوە بی. چ دەکەی لێرە؟ وەڵا مەشغوڵین لۆ. ئەوە نازانم ئەوە تووشی ئەو دەعبایە پیسەی بوویمە. ئەوە کێیە کاک شەعبان؟ نەتدیتێ قەت ئەو شتە پیسەی؟ بەخوا شکل و کات دەبا ئاوڕێ باتەوە. ئەوەتە ئەوەتە ئەولایە ئەولایە. وی ئێی کو نایناسم ئەوە ئەوە وەختی خۆی مدیر بوو پلە بەرزێک بوو. بەس بزانم ئێستە لۆ وای لێهاتوە. بڕوام پێکەی کاک شەعبان ئەوە مدیر بوو یەک دانە هەفتە من ئەو دائیرەیەم کوتا بچم خوشکم تەعین کەم بە دوو ئیستعلامات گەیشتم ئێستا پێنج ئیستعلاماتی مابوو بەس بزانم لۆ هات لێهاتوە. وزبەک چێ وزبە. لۆ وزبم. لۆ توی تەعین کەم ها ئەو ڕۆژیا من مەوعیدم لەگەل لەیلا عەلوی هەبوو ئەوی تەعین کەم یان توی تەعین کەم. ڕەبی نە خۆت بیت و نە لەیلا عەلەوی ئەوە لۆ وەک تەبیعەتی قۆڕتانی ئەوەی جوان نەبێ نایکەنە ژوور و تەعینی ناکەن تەبعەن ها. ناشر ناشر مەیمون مال لۆ چیە ئەمە. ئەوە لۆ لێهاتوە. ها. چ لێهاتوە. خوا ئینتقامی لێ کردیە. کۆرە بووی؟ ئا کۆرە لەو هەفتە ئینشاڵا وەعدمیان دێتە شەلەلیش بم. دوعای لۆ بکە دوعای لۆ بکە. ڕەبی لەوە خراپترین وەڵای وەرە قەشمەری پێ بکەی. ئەزانی چ کاک شەعبان من حەزم لێ بوو هەردوو پێیەکانیشی بکەیەوە نا نا ها بە عەڕەبانە بە عەڕەبانە نا نا پاڵ. پێم یا گۆ چار ڕۆژ دی شەلەل دەبم. ڕەبی لەوە خراپتری لێ بێ بە خاتری پێغەمبەر. نەخشە لە توبی خوشکی خۆم. بە قوربانم بی کوێرە شەعبان گیان من ئەڕۆم خوا حافیز. تخوا بە ماری خوشکیشت بنێ لەسەر سەلامەت دوو بی یا دوعای لێ ڕەبی. بکەن باشە بەلکو زوو دەمری لە کۆرمان دەبتەوە شتە پیسە. ئەرێ کاچ برا ئەو مێردی ناکا؟ ها؟ مێردی ناکا؟ ئەتوو نەتگوت شەش عەف ژنم هەیە؟ ئێ چ خەدە ئەوەش ئیحتیات دەینین. وەڵا. ئا لۆ خۆمان ژنی دەینین لۆ. دە بڕۆ بڕۆ کورە ماردان ئەمن وام زانی بە سوبعەت دەتگۆ مدیرم یەعنی ئەو وەخت خۆی هاتە کنت دەو حورمەیە تەعینت نەکرد؟ ها لۆ تەعینی کەم حەتا خزم و کەسی خۆم بی لۆ ئەوەی تەعین کەم. وەڵای. دەیناسم دەمناسی نانم خواردە لەگەری چیە؟ وەڵای دەنا موستەحەقت بی. خۆش بی سەلامەت بی نەخشەی لە توش بی. دە بڕۆ بڕۆ با بچینەوە بەکو شتەکی دەخۆین. چ دەخۆین؟ ها بچین ئەنگۆ خواردنی باش دەخۆن ها نابینی. لە بۆ من مامز داندرایە مامز. تخوا بەڕاستی؟ ئا سەر و پێستی مامز تا خواردیە گۆ؟ کو کو ئەوە کو دەخورێ پێش سەر و نانی. پێستی پشیلە تا خواردیە؟ ئی چ؟ پشیلەی؟ ئی پشیلەی هەندە خۆش نییە دەرێن چەورە چەور. نەوەڵا بە تا بە خرە. کورە گۆتم خۆ ناتیمە خواست بێنیشت. دەی دەی ئادەست خۆ دەی. سەبر کاکە سەبر. یەکە لە گەندەڵە گەورە گەورەکان پێ دەڵێن گەندەڵ لە ناو پاکێتیەوە. کورە حەیوان ئەوە چەند جارە برێ میاوە تێناگەی. ئەو مەوقیعانەی منە ئای یەی یەی یەی. میاو میاو واو. بعدين زیگزاگ. بەخوا عەلاساس ئەمڕۆ مەوعیدم هەیە بێ بەم لیشکاوی. دیسان مەوعیدت لەگەڵ کێیە؟ دەمەوێ بتکەمە دزەکی موحتەرەم. خەون نەبی. شخصیات من العالم. إذا إذا واحد تەماشا دەکاتن لە ماڵەکی بلشوژن چاو کۆر دەکا. دە دەفتەری 20 وەرەقە. چەند؟ دە دەفتەری 20 وەرەقە. Ti dimentichi di dar colla. Onori. بیرە قۆتر. کاکە وەرە عەلەقە 20 وەرەقە دەدەمێ لەگەڵ دەرکەچی 20. لانچی بایعی. لانک؟ لانچی بایعی دەرەجە یەک. خۆشەویستان پێویست ناکات گۆشتیشی تێکەن ئەمە لە باتی گۆشتی وە بە خۆی پڕی ئەسپێ و شتە. برای خۆشەویست دووبارە دەگەڕێنەوە سەر بەرنامەکەتان بەرنامەی منداڵ و تاڵ. کۆمپانیای سابات کۆمپانیای سابات بۆ بازرگانی گشتی، بۆ گواستنەوەی کەلوپەل لە سەرتاسەری جیهانەوە بۆ کوردستان و عێراق، هاوردەکاری سەرەکی بۆ شتومەکی دەستی دوو لەنگە، جلوبەرگ و جانتا و پێڵاو و شوشەوات و لەعابە و تابلۆ و بەتانی و قوماش و پەردە و قایش و مەوادی کارەبایی. بریکاری سەرەکی شتومەکی سویدی و نەرویجی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست. ناونیشانی ئۆفیسی کۆمپانیا، هەولێر شەقامی 40 مەتری بازاڕی لەنگە بەرامبەر پارکی گۆڵان. ناونیشانی کۆگای کۆمپانیای سابات شەقامی نێوان کەسنەزان و بنەسڵاوە. ژمارەی پەیوەندی کردن، 491 66 97 447 05 26 254 58 64. کۆمپانیای سابات. دەی کاکە چاتان دەوێ؟ بە سەری خاڵی ئەومان دەوێ. چا خاڵە؟ خاڵی وەی. خاڵە چێ کە خاڵتانەیە؟ ئەدی کو عەنتەر خاڵی خارمانێش خارە عەنتەر جدە نەبووە؟ ئەدی عەنتەر؟ عەنتەر والله عەنتەر لە حەفت دقە بەس لە عاسمان عەبلەی لەگەرە عەبلە؟ ئەوجا بزانە ئەمە هاتینە گەمەی بکەین ئیسا خۆمان تێک مەدە. تا نازان خاریمان بڕۆ لە سینەمای فیلمیش دەکا ئەبی تاقەش وەگەر ناکەوی. عەبلەی لەگەڵ خۆ بە عەبلە. عەفتاک عەنتەر عەفتاک دەتاوە فیا. جیرانەکی عەنتیکە لە ماڵ دەنام. تەماش دەستم مەکە. 15 بنووس. ئەوە کەێ پازدەیە بابەوە ئەوە کاکە قوسە لەو سەری دەخواتن. ئێدە باشە لۆ لۆ ئەم شەوە دەبیت ڕاوەستە یەک دەقە. پێنج بنووسە. توش هەر پێنج پێنج وت چیەوە لە پێنجی دەخینە؟ ئێ چ بکەم حەزم لێیە. حەزم لێ. دەلێ ڕاوە ڕا. هەونی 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 غەڵ حیلەی مەکە. خۆی کەش. کەشف دەکەم ئەدی کو. ئەی حیلەی بکەم کەشف دەکەم. تەماش دەستم مەکە. لێر باس. دەلە بوو. بزانە بە مەرحەلە جارێک پازدە دەش لە بۆ من. یەکەم جارە دەیبخینی وەخت مێزەکەی بشتێ. ئەم تا ئێستا خینیە؟ خیندەواری منیە. 15 بنووس. 15 20 بنووس. باشە ئەوها چیم بخینە لە سبەینەوە دەخیننەوە ناندی منیان نەخین. 45. کا 45 لە 45 دومینێ هەیە تخوا. کورە کوونێ با بێرۆژە خارم لە گازە دومینە گەوت 45 دێدا. ئێ باش ئێ باش 45 هەیە 45. 65 بنووسە. ئەزنیف. کاکە ڕا پولەکە حساب دەکەم. چ حساب دەکەم؟ پولەکە کاک ڕا پولی حساب دەکەم کاک. لە پولی حساب ئەمە حساب دەکەم. ئەدی ئەوە جیران ئێستی خەت بەمە نییە. نا سقەم نییە ناوەڵا. ڕا پولی کورە حساب. مام حاجی لۆ ئەمە ئەوەی دەوت کرد. دوو شەش. دوو شەش وان نییە. ئەوە تا. دەزانی ئەو گەمەشکەکی زۆر محتەڕەمدانە. خێر مەکە خێر. ڕاستە؟ ئەرێ وەڵا ئەم ڕۆژە دێتە ماری مێرکەی دەکات دێتەوە ماری خۆتان. يعني هيك انا نقول خلينا كجيران في اعتيادية طبيعية دیخڵەی لەم گۆیا. زۆر طبيعية زۆر طبيعية ئەزنیف ئەزنیف تەواو. ئەزنیف تەواو. کورە بابا من بەخۆم شەش پولم ئەوە تو کو دۆمینەت کرد. کورە بابا من پێنج پولم. ئێ قەیناکە تەواو گەمە لە تەواو. پێنج پولم بابا من. حاج گەمە تەواو مەکە عینادی وزن. ئاخر نەگەیە چەکم کردە نەشتەکم کردیە ئەی حیلە بازارێ وەڵا ئەم پێم با وەڵا بخۆ ئەوەی قبوڵ ناکەم شعبان کوڕم بزانە بژمێرەوە حس ئەوەی ئەمە بە حەیات خۆمان حیلە مەکە. وەڵای حەیات من دەلم جیرانی باشن ئەو حیلەی لەگەمە دەکەن. بەسە کاکە ئەزنیف گوتمانەوە. کورە بابا ڕاوەستە ڕاوەستە ئەوە بەرکت لۆ شۆڕ بوویتەوە چی لاتیەوە؟ چێ جیرفانی شۆڕ بوویتەوە؟ کورە تو جیرفان شۆڕ بوویتەوە چی لاتیەوە کاڕاوە؟ چیەوە؟ کورە بابا ڕاوە. ئەها هەی حیلە با حیلە دەکە حاجی عەبەد بۆ تۆ بە جیرانی. کورە عەیب ناکەی؟ چی عەیب دەکا؟ ها هەموو لێ هەموو دەستەکان هەرەو دەباتەوە. تەماشا دوو بێژ هەپی بەیاز هەمووش تۆپیە لە نیوەی گەمەی. چیە تۆپیە؟ پول پول دوو بێژ تۆپیە. هەستە خەڵێ گاسکە هەستە. هەستە خەڵێ گاسکە وەی 20 ساڵە لە هەولێرە هێشتا کوردی فێر نەبووە. وای دایە ڕۆ. کەی ناکە. دیارە بەدزێ. ها؟ حیلە بازنە بۆ. چێ؟ حیلە. چێ؟ بڕۆ گۆریەکەی بینە. هەی حیلە بازنە. تۆ بزانە. ئاخە من دەڵێم کوڕم بابم لەگەڵ حیلە بازانە گەڵ یەکەین. کورە حەیات بردمە دوو شەر بە هەپی بایازی پێنج دەخیت. ئەمە دەخیت یانە دوو سۆ شێرە بۆ 15 بنووسە. ئەوە چییە؟ سلێمانە گەلێ کێ؟ جیرانەکان. قورئان. ئا. لەسەر چی؟ بۆ لەسەر دۆمینەی. لەسەر چی؟ لە دۆمینەم بردە لێ ئەی بۆ براکەت؟ لەوێ نازانم مایە وتیە. براکە بەجێ شاتیتەوە؟ لێیان گەلێ. دەبڕۆ بزانە چییە چێ بڕوا؟ دەبڕۆ بزانە. بچم بەڕەما بێ دەبڕۆ بابە بڕۆ. ناڵم نامن. من بۆ خۆم ئەڕۆم. چی چێوەرە چێوەرە. ئەوە هاتەوە هاتەوە وەرە بزانم چی بووە. هۆ تو نەمرد بەس ئێش بەس زانم. بەس تەماشاکە ها؟ شەعبان توی لە مندا؟ شەمبی تۆرە کاکە ئەمە ئەو ئەو لعاوەی بگرە لە خۆت ئەوە لۆ تو بزانە چێ دەمەن ئیلا بە خاڵەکەمە مشکلەکە حەل بکەن. آه خاڵە عەنتەر بێت لێ ئەم زیاتر ئەوانە تەنبیە دەبن جارێک دیکە لێمان باشە تۆ ناکەنەوە. لێ نەبی بۆ وای لە براکەم کردووە؟ چێ لێ بوو؟ تۆ لێ نەبوو بۆ وات لێ نەکردەوە؟ چێ بە خۆم لێدانم خواردیە؟ ئەی بۆچی بۆ ماڵیان؟ چێ؟ تۆ. ئێ برادەر نییە جیرانی نا هەموو جوانم جیرانەتی وایە هەموو جوانم جیرانەتی نەمایە و خزمایەتی نەمایە و عیلاقات نەمایە. بەو قورئانەتی هەڵەدی تۆ من تیان هەڵێمەوە. چێ تێ هەڵبدە؟ لەوان هەڵی تۆ حەقی ئەو زلێ نەکەی تۆ من لێیان. لۆ ئێمە پشتمان نییە خاڵمان نییە ئەمە؟ دە ئەو پێت پێم وتی. ئەوە خاڵە 20 ساڵە لە هەولێرێ کوردی نازانی. رتبەم برێ خراپ شیم بووە. کورە کورە چی وەلا یەک مانگ بچمە دەرێ. کورە بەسیت احتیاط یە چیە دوای دەستکەچی لەسەر دانێ و بزر دەبی. مازەر ئەتوو بە قورئان کەس نمامی دەبێ ناوانە. ئێ چەند جار بەتم گوت با نەچین کاکە دەچین لەقمان لە گازێ دادەنیشین لێ چایشی دەخۆین کاسەرەشی دەخۆین ئەترۆ دەم بێکنەوانە. بابا گازلۆش ئاخر پر چەقو چێشە چەقۆ چیان نەمەدا؟ ناتوان لە ماڵە دۆمینە بکەن؟ چێنەکە چێتە چێ ناتوان دەمەوە دوو کەس خۆ دۆمینە دەبی چار کەسە دەبی تەوزیع بکەی. ئێستا ئەوەی پێ نایەم دەچم گازی خارە عەنتەری دەکەم. تێدەگەی باخارم بێت چارەکمان لێ بکەم. باشە دەبڕۆ دێ. بچم؟ ئەتوو بڕۆ عیلاجش بکە. ئەوە دەزانم ئەو خاڵەمان بێت بەس خاڵە ماخە. عەفیا تو 20 ساڵ لە هەولێرێ بی فێرە کوردی نەبی؟ وەڵای ئێرە زۆر شین بوو. چێ چون بووە؟ سەری خارینا هەر شەمەیان ون کرد دیتت لێ سەرێ. کێ لە تویدا بەس تێم گەێنە کێ؟ ئەو جیرانەمان مارە شەعبانی. شەعبان کێ شەعبان؟ بڕ باڵی زارێ. بەس بزانم کێیە. ئێستا پێ دەرێم. خودا وەکیل نییە دەیکەمە دوو کرد. بەس بات بە بەس بات بە یعنی ئەوانە پیاوانە لەمە بدەن ئێستا بەس بچمە خۆرانی ها؟ من ئەو کابرا سمان درێژە لە خۆران لێدانی خواردیە لە عابەکەی بشارەوە لە عابەکەی بشارەوە خاڵ مەرەقی لە عابەیان ئەوە هات ئەوە هات قوربان دەبوو خاڵ عەفیە خاڵ 25 ساڵ لە هەولێرێ کوردی نازانێ ئەوە خاڵم هات لە عابەکەی بشارەوە مەرەقی لە عابەیان. کێ کێ بەس تێم گەێنە. کا لە کوێنەوەنە؟ کاوەرە بزانم. الله. خاڵ تێم گەێنە. ئەو شەرە چییە لەسەر چی بوو؟ بە قورئان خاڵە بەخێر بێ چاوەکەم. خۆش بیام کێ لەوەی دایە؟ خاڵە گیان بۆ دەکە وای ئێستا دانیشە دانیشە. ئەتوو شەرەکەت کردیە؟ ئەوە گچکە بوو. هەی نییە. باشە دێ بە خاڵە. ئەوە گچکۆکە بوو عینە تۆپ بوو خەڵە بوو ئێستا دەیکەمە چار پارچە. دەیکەمە پێنج پارچە. زۆرە زۆرە. زۆرە؟ دەیکەمە سێ و نیو. سێ و نیو. سێ و نیو. سات عەلەن دانیشە. دانیشتم. دانیشە. خارە عەنتەر دەبی تۆرەمان بکەیەوە. حەیامان چۆ لە کۆرانێ. بەس بزانم. مارە شەعبانی لەمایان دا. شەعبان کێ؟ جیرانمانە. بە بابی. گوتیان وەرن دەعوەت. ڕوتینیان کرد؟ ئەمە هەموو ئێوارە لەگەڵمان دۆمینە دەکەین. دۆمینەتان کرد. لە دۆمینەکەی بۆ مناقەشە و نازم کێ پولی دزی بوو. کێ دزی پول؟ شەمۆ دزی بووی. شەمۆ لێ دزی پول؟ کێ لەوەی دایە؟ شەعبان. شەعبان کێیە؟ بەس پێم بڵێ شەعبان تەڕەزانە؟ بابو کوڕەکە بابو کوڕەکە لەمەیاندایە تەواو. لەسەر مامکەوە خلاص تەواو. ئەو لە عەمەلی بشارەوە لە عەمەلی بشارەوە. توڕە مەبە توڕە مەبە جانە من. کە لە کوێیە؟ بەرم دە. خارە بەس تەماشاکە بزان چیان لەمە کردیان. دەفەرموو. ئەو حاڵە لۆ لێت نەدا. چێ؟ هەرا هەرا دەمری بەسێ. لۆ هەڵدێ عەیب نییە لۆ تو؟ ئەوە فێرم کردیە؟ دوو بە یەک کو دەبی. دوو بە یەک کو دەبی؟ دۆمینەیە و دوو بە یەک؟ تۆ خاڵە گیان دانیشە. بەڵێ. دانیشە دانیشە. یان دانیشم؟ ئا دانیشە دوای تەفاهم. بڕۆم گازی کەم لۆم نییە. حەیامان چی لە کۆرانێ ئێستا پێمان نانێن خوارزای خارە عەنتەری پێیان کەتیە؟ عەنتەرە و حاڵە بوو کوڕ خوشکی لێدام بخوا. عەنتەرە و کەسێک کە عەلم لێتان بدە. عەنتەرە وایە. عەنتەر خاڵ عەنتەر یەک سوالم هەیە پێم بڵێ عەبلە چییە؟ عەبلە نازانم من بەرم دە بەس عەنتەرم هەیە. بەس منم لەو شارە بەس منم. فەرموو تەماشاکە. الله أكبر. دانیشە بەس دانیشە دانیشم. بەتەفاهم. تحملم نەما. دەبی تۆرە بکەیەوە خارە. بەسەر چاو. بزان چیان لێکەم دەکەمە چار نا چار زۆرە دەکەمە سێ سێ و نیو لەبەر خاترم گۆ چار و ڕبعەکەم دێڵە کرا دانیشە بگو لعابەکەی بشارەوە ئەوە بەخۆی هیوایەتی لعابەیە هەموو سنەماڵەش لعابە دەبە بشارەوە دانیشە دانیشە یاخوا بەخێر بێی یاخوا بەخێر بێی پێم لێ مەسەلەکە کوو ئا خەڵەتیانە کردیا دەیبینم چاک دەیبینم بەس یعنی ئەمە ئەمە ئیوەینە زلەمان پێ بکەوی جێ پەنجە لەسەر ڕوومەتمان دیار لۆ من لێگەرە بزانم کێ ناو کێ قارەمانێ شەری بی بیکەمە چار پارچە زۆرە پێ ئەوڕۆ ئەوڕۆ نییە دەبی دۆ دۆ شاگان تێکەڵ کەم دۆ دۆشاو یان دۆشاو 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 لەگە دۆی ئێ دەبتە چ چ خواردنەکەوە دەبتە پیرخەنی پیرخەنی تۆ دۆشاو دەبتە پیرخەنی ئەی دەبتە چ بەحسی ئەوە نەکەی پیتزا و میتزا بەحسی ئەوەیە ئەوی دیکە کێ ئەوی دیکە کێ لێی دایە چەند کەس دەوانێ مام عەنتەر خاڵە عەنتەر ئەوەیە پیچۆ کوڕەکەی شەحم پیچۆ کێیە پیچۆ کێیە حاجیەکە لەو مەنتیقەی شەحم دوکانی بەکرێ ئەو شەقاوەیە ها ئەو عەنتەری دۆمە هەستە پێشم کەوە باسی خارە باسی دیتت هەستە باسی لۆ دانیشتێ سێ ساڵە لەم دیتیە ڕاستە کەەوە لە شوای علاقە بزانە خاڵە تەبیعەتی چاکەکەت هەیە ڕەقەمی مۆبایل دەزانی ئەو بەستەزمانە نییە بەغادان بە پێ نیتم مۆبایل هەموو فرۆشتم هیچم نەمایە بەس ئەوە نەما ئەو خۆی ما حەقەکەتان وەرگرمەوە ئەسە بەرێ بەس شاتینە دەرێ ئینا دەبی سوار ڕێمی بە ڕێمی منینە ئێ بە ڕێمیەوە تاخیر بووی ئێ ئەوەیە مەسەلەکە نییە نییە بەس ئەوە نێ پارەکە نییە وەی لێ مەکە خارمان قەیناکە نازانم خۆشم دەوێ سێ ساڵە هەرم دیتیە قەیناکە ئاوێ بێ ساوێ بێ ئاوێ ئەوە چیە لە دەستت لعبە لعبە بشارەوە بشارەوە لعبە لعبە چیە خارە ئای مەخۆ باسان نەبێ باسی نیان دەی تۆرێ خۆمان بکەینەوە ئارە ڕاستە کەسە دەی هەستە با بیان کوژم بیان ببەم ئای خۆ ئای خۆ يلا بڕۆ هەستە با بڕۆ يلا بڕۆ شەوێ یا الله وڵاتە پێشم کەوە ئێستا لەم دوودا خەبەرە ئیشمە ئیشمە دانیشتمە ئەمە تێنا ئێمە شەریان لۆ دانیشتن ئەمە شەریان دانیشتن ئەمە تێنا لۆ شەریان هەستە پێشم کەوە بزانم چیە ئەوانە چیە زوو تەنگاو دەبێ ئەو خاڵە بەکار خۆم پێشم کەوە خۆدەکەم دار کوڕم خەڵا قورآن ئەمریکی دەکوژی بەس پێ یەک سوال هەیە سوال نەما یەک سوال تاقەتم نەما بەس بزانم عەبلە مەسیری چییە مەسیری عەبلە خەڵاس فیلمەکە لەوێ تەواو کوژرا و تەواو منیش ئەوان دەکوژم فیلمەکە تەواو دەبی نەزان نەجاتمان دەبی یا شەمۆ تو ناتە دووی من دەبی لێ بکەم خەڵا دەگەری فیلمی دیکە دەبێنە نا باشەوە نییە فیلم نییە ئەوە فیلمە ئەوە فیلمە دەبی بیان کوژم تەماشا دەم تەماشا دەم عەش بە خۆت هەڵاتی هەڵاتی کوڕ خوشم وانییە هیچ کوڕ خوشم وا نەبووە هەموو بەخێر بوونەوە هەموو بێمان بەجی بوونەوە پێشم کەوە بەخێر بوونە پێشم کەوە خوا خراپ پشمان کرد هەم لێدانیش دەخوا سینما بوو بەو دەمەی ڕاست تووشی مشکلێکمان بکەین نەفەرێکیشمان بەسەردا ساغ بیتەوە کێ ئەتوو کێ لەگەر کێ لەگەر شەمۆی شەمۆنی ئەوەی نەشاردبووە بۆی نەشاردبووە بەستەزمانانە بە خەلۆ و شەمۆ بەستەزمانانە بچنما بۆ دەمەی لە بن دەستی مەشتەکیان لێ بێتن والله بابا خۆش بەملی من دادا کاک شەعبان ئەفەندی پولی شاردبەوە بەس خۆ نابێت و بە شەڕ لەگەریانەوە بکەی بە دیش لە حەسیەت دوای ئەوی ڕۆژەش چووی لەسەر جۆگەلەی لەگەش نان بە شەڕ دەی عەیبە ئەوە چییە باسی جۆگەلەی مەکە من ئەوە نەبوومە جۆگەلەم ئەتوو چووی بسۆندە دانابوونیە ئەوێ دلێ پڕ ئاو بووە منیش هاتم نیە بەژنەکەی کەت ئەسە بزانن چێ ئێستا تەڕا بزانین چێ چێ ئەمنم ئەتوو چێ ئەمنم ئەمن ئەمن نەبیتن کورە ئەمنی چ دەڵێ ئەمنم ما خراپ ئەوە عەنتیکەی ئەو کابرا هەستە بڕۆ دەکەی خواستنی هەستە ئەرێ وەڵای دەم دەما دەمەستە بڕۆ بکەوە هەم ڕیازەشە لە بۆ جسمیشت باشە بەڵکمان دەک زەعیف دەبی زەعیف بڕۆ هەستە بێتە هەستە هەستە بڕۆ بکەوە هەستەی دیسان تووشی مشکلە چی چەند غەزەلە دەبی چێ زەغەل هەستی سەبر دەرکەکەت هەموو قۆپاندەوە چیوان دەرە دەرکەیت دێ چای شعبانە شعبان چێ ئەوە شعبانە شەر بەخۆ نییە چ دەوێ بزانم چا شعبانە پێم نالێ شعبانە ئەتو شعبانی کوڕ لە کوڕ خوشکم دەدەی دەنگت بەرز مەکەوە بەفرەتانە دەمە دەرێ کو چ دەوێ فەرموو ڕاست دەکە فەرموو ئەوە زانی چیەوە چێ ئەوە خارە عەنتەرە منم خارە عەنتەرە کەرە عەزەکەی با پیاز بی شەش فلیمی بەس دەکە عەبلێ هەیە ڕاست دەکە فلیمی عەنتەر و عەبلە ئەتو کویە لەوە دەدەی عەیب نییە شورەی ناکەی نامەوێ دەرکەم هیچ ئەوە کابراکە هاتیا لە دوو مەرکەز شەبابی دەگەڕە نازان مەرکەز شەبابی چی قبول بکە قبول ناکەم یەک دقە. یەک سانیە قبوڵ ناکەم تێگەشتی یان نا بدەمە بەر خەنجەران دانیشە دانیشە بتکوژم لێرە دانیشە خەڵاصم بێدەنگ کەم بە لێرە ئەوە چێ کوڕی نایتان کورەوە خارمە خارم زانیت چییە ئەتو بزان لەگە چێ قسەی دەکەی بزان لەگەر چێ قسەکەی لەگەر دیوار قسەکەی ئەمە خالیانم بەس تەمەشا بکە. تێگەی یان نا بێدەنگ بە بابە و دەمەی تووشی مشکلەکی نەم ئەتۆ ڕەوانی تەواری کەمەوانەش لە بۆ محەتەی تەواری خارە جێ لێ ستەرێ تێدەگەی سۆری باشە ئەحواڵت سعات کوە ئەوە باشە کۆ دیار نییە والله فترەی لەمێژە تۆ کوی بابت کووە والله سعات الحمد کوە لله باشە دێگۆ فترەی نایە سەرمان لێ نادا ئەرێ باب لەگەر نەخۆشەکە کوو بوو والله زۆر باشە زۆر باشە دکتۆر گوتی لەوانەیە فترەکی دی بمێنێ والله سپاس سەرچاوە. قەینە منداڵ خارە؟ زانیەوانە شەڕێکیان کرد دەبی جیرانن گۆ دەبی ئاگاتان لێبێ یعنەوە نەیەزانێ پولێکە شتێکە هەر تۆ بەخۆت بەخۆت خۆ منداڵی ئەوانە منداڵ خۆ تۆ منداڵ نی خۆ تۆ منداڵی نا والله. منداڵی بابی بابا منداڵ خارە؟ سەرژێن دەستنەوە خارە ئەتو لۆ چه هاتبووی دوای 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 ئەتو هادی بکێ چار پارچە دوای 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 دەکەمە چار پارچە وەختی وە نییە ئێ کوی باشە والله الحمد لله دەبا بچینە ژوور بچنە ژوور بچنە ژوور فەرموو. بە تەفاهم ئیش بە تەفاهم باشە طبعا هەموو شتێک بە تەفاهم پێک آه دێ. والله فەرموو. لۆ چه هاتبووین تووش چ بووین ئەمە کورە کاکە بەتونەوە دە ڕۆژێ سێ پاکەتی دەخوا ئەوە شەڕی پێ ناکرێ ئەدی ئەوە چ بوو دێکەمە چار پارچە و سێ پارچە و نیو تو بە قسەی معلمەتی باوەڕ مەکە خاڵی چ و حاڵی چ ئەوە بۆ عەبلە وڵی خاڵە بەڕاستی یعنی نازم شەرمەزار ئەمە شەرمەزار کرد باشە مەبەست بێنە خۆش بۆ خوشکێ ئەی ڕوو خاڵەوە ئێرەت وای لاتوە ئێرە هەرچی نییە نا پاڵیان پێوەنە وەنە بخرا فبێرە شەرمەزار بە حەیامە چوومە قورئان کوڕە شەرمەزاری چی بزانم کل لەو کابرایدا دیتت بەکەلا بەبۆ کەتمەسە بەس خلە عادەتێک هەیە تۆ کە شەڕ دەکەم وەنیە دەمگری تەرکیزی نامێنێ سەرمان لێ و یعنی هجوم دەکا و وەیە ئەتوو وەڵڵای باشە خاڵە بەربوونەوە کەت ئەوەندە لەختەش جواب بوو لەختەش زۆر کوڕ خۆی مە فیلم دەرنای لەختێ چی بابە لەختەش جواب بوو نازانم لەگە چێ قسە دەکەی خارە عەنتەرە عیبە بۆت حتى لەسەرتان کردە کردمەوە بەس مشکلێنە ئەوان چەند کەس بوون دیتت بە بۆکس بە شان بە کەلە ئەتووی بەڕاستیە تو خلە ئەرێ تو خارە فشە فشە چی دەکەی کوڕ فشە فشە چی بوو ئەتو دیتت کوێیانە دێ بەس تەماشای خۆت وەڵای فکرەکان لە ڕومەتی نەبینی باوەڕەکەی نا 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 لەوە نا بەس ئەوەندە مەسەلەکە من پاڵیان پێوەنە بەس بە شەرم داشن داشن بۆتان بژێرمەوە شەڕەکە بووە بەس داشن ئەوەتان بابەکەی هاتە پێشم ئێ بابەکەی هاتە پێشم گردم خلا پاڵی پێوەنە بەس کە کەلێکم لێدا بەر بوو کە بەر بوو ئەمش کەت مەسەل بە بۆ قسان لێ دەبوو لێ بوو شەمۆ دیتن کو بە شەرەفت خارە تو بەگە لەوێ نەمای دەمان گۆشە دەبی لاوەیە بەس کورە دیتت بابی شەعبانی کوێ تودا کوڕە قەیناکە وتم عەیبە لە ماڵ جیرانە تێقەینەکە شەمۆ نابێ عەیبە لە من گەورەتر بەس وتم بێتە دەرەوە خاڵە عەنتەر دەیکاتە شەش پارچە ئەڵێم خاڵە گیان چەقۆکە بشارەوە حەیامان نەچێ نە بابا حەیام ناچێ ئەو چەقۆیە دیفاعم بۆ دەکا بە شەرەفم لەبەر خاترەوە نەبوایە لە ماڵەکەی خۆی نەبوایە دەمکردە شەش پارچە دەمکرد حەفت پارچە بەس ئاخ والله خاڵە ئەمن احترام بۆ تو دەکەم بەس ئەمن یەک پرسیارم هەیە بەس بزانم تو لە 20 ساڵە فێرە کوردی نەبووی لێرە نەبوو لە خارج بوو لێرە نەبوو نا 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 لۆ فێرە نەبوو کە ئەتو ئیقامەتەیە ئیقامە نە بە تەزویر چوون ئەرێ والله بە تەزویر چوون حتى لەندەن لەندەن لۆ لەگە عەبلەی فیلم دەردەینە لەوێ کورە نا بابە نا عەبلەی چ ئەوە چوو بە لەندەن برێ چ خارم چوو بوو لەگە جاکشان جوتری فیلم دەربینی کورە جاکشانی چ حاڵی چ لەگەڵ فەرش شەقی عەبدولحەلیم فەرد ڕەش ئەوان هەموو لەگەر من فیلمیان چەند ئەقدم هەیە باشە بۆ دەرێ قەشمەری بە من دەکەن لا والله بەس پێم ڕادەبێرین پێم ڕادەبێرین لۆ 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 چ وڵا بۆ ئەنتیاکە چییە ئەرێ پێم نارێ چیمان هەیە دەبێنە گۆشت لەسەر گۆشت بێ گۆشت ناتان وەلەکەن گۆشت ژناو خۆ شیلو دەکەم شیلو دەکەم هیلاک وەڵا ماندی بووی ئیسحاقە بە قورعان شەمە ئەو جارە قسە بکێ برێن بەبێ خارم ناسینی یەک جێ لا لا لۆ چایخانەی لۆ گازنۆ لۆ سینەمای خاڵمان دەبەین من ببن علاقەتان نەبی شەڕێکتان کرد گۆڕۆن تێکەڵ مەبن بینە بام بینە خواردن بینە خواردن بینە بەس بێ تخوا گۆشت زیاد بی وەلەکە گۆشت حەزم لێ نییە گۆشتی سەور خوایە گۆشت لە خواردن دەگەڕێ بینە بام بینە شیرێ بینە بابی بابی بام گۆ دەل بەسە قەشمەری بەسە لەوێش واتی عەین بازاری خۆت کرد دەلێم نانگەرێ با شەرەکە بکەین ئەتوو لەوێ لە خۆت شاردەوە عەیبە بۆ شەمۆ لەوە نیمە من خاڵ ئەو خاڵە نییە کە دەمی لە توش بدەم لە خلەش بدەم پێم نالێ چتان هەیە خاڵە گوێزێک بە داندۆک گوێزە بە داندۆک ئا سەوەتان هێنم پازدە لێدا پازدە ئەرێ وەڵڵا بۆ دوو لەگە شەمۆوانەوە باش ناخینی هەر پێنج پێنج دەخینی شەعبان ڕۆڵە دەورەم کردەوە دەورە بەسە بتولە نا دەنیە نوێ دەنیە نوێ جەبرێ چ چ زانێ پیرێشنە لۆ گیرایە لۆ گیرایە. ئەوە دەرم فێر ببوو شیری لە کوران نییە ئیبایایی شیشی سۆر دەکردەوە ڕاست لە ناو شیرەکەی دەنا هەتا تام سۆی بگری و جەبرێنەوە ماستی مەڕ کورە گوناح حەرامە مارۆدان وەڵا دەناوا دەکەن خوارەتە پیسەریان نەدارێ وەڵا دەشیگۆ ماستی مەڕی هەڵدەپەڕی پێنج بنووسە دەشیگۆ ماستی مەڕە کۆرەی مەڕەکەشی چای بینێ و بەستە زمان ئەوی سارە عینەکیانەوە کرد گوتیان سێ مانگ لە چاوی کە چا دەبیەوە وەی بابە لەو حیلەیە کەشف بوو لەسەری ئێستا کەەوە بردیانە مەخفەری ئەو هەرە هەستە ڕۆڵە بزانە چییە هەستە چێ کەس هەستە بزانە چی لە دەکەیدا ئیمانەیە جیرانەکەمانە ورە ئیمەیە دە هەستە واخە هێلۆ جارەکە تۆ بڕۆ شەعبان بڕۆ من بافتم دەی بڕۆ جارەکە تۆ ناڕۆی ئەوەش دۆمینە ئەوە ها دەبڕۆ چێ خۆنارێ ئەمنیش هیچ السلام عليكم عليكم السلام تعال يا ابوي تعال السلام عليكم عليكم السلام هذا اخي هذا ابويا والله اي والله هذا ابويا اهلا حجي عليكم. عليكم السلام كيف حالكم والله زين هل انتم على ما يرامون نحن جيد جدا احنا خطار تخاب راس إي هذا والله. هذا انت بالبيري إي هذا مو هذا هذا ابويا أنا بالبيري ده اسمها هويني من هويني والله إي والله تعال انتم شنو احنا خطار خطار. جاي نلعب دومينا يقولون انتم تشتغلون دومينا تلعبون آه. دومينا والله يعني انتم بالقطار هاتن اي والله مو قتال نفس اي شيء قتال تفضل يا اهلا تفضل. وسهلا والله انت كلش حلو هاي شنو نسوي تجميل لا لا أنا- ايه أنا يقولون أشبه ليلى عزرم والله آه. تتفضل ما دام انتم تفضل بالجوري يا رئيس تفضلوا بالجوري يعني دقيقة يقفل الباب ايه ايه يسد الباب والله. اي باب مالنا هذا مفتوح يسده هذا ابويا ما يحب يعني الباب مفتوح صحيح بالتمام اي والله ما جايبين خرماء وقصب شيء كل شيء ما جابوا ويانا هالمره يقولون- مره ثانيه نجيب وياكم يقولون الخرمة يعني بالحار دنيا قرم زين الخرمة ايه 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 خرمه زين يلا حجي تفضل. تاخرت بالانت تعال يا ابوي تعال يا ابوي تعال يا الله تفضلوا تفضلوا تفضل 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 وين بروتي لا تخاف لا تخاف لا تخاف لا تخاف هذا ابويا شلونه؟ يا لو شلون سمحت. صاحبه؟ مرحبا عزيز. هذا اخويا هذا- شلونك انت؟ هذا ابويا مالي هذا ابوك ماله هذا ابويا قابل أنا عزرائيل لا لا أنا حلو تفضل أنا بالجلوس أنا هواية جميل شعبان لا تخاف لا شعبان اوصيه هو هو عمي كبير يعني هذا بالبيت تفضلوا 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 بالجلوس يا الله جلس يجلس جلسانا تلعبون دومينا مو؟ نعم نعم يابا احنا خطار جايين من بعيد جايين من جنوب نريد نلعب وياكم دوم منه اي والله نلعب اللي دومينا. يلعب الدوم منه باشا انتم منين جايين؟ من جنوب جايين سمعنا تلعبون دومنا زين هذا ابويا نقول له جدي مرات نقول له ابويا هذا يبا هذا يلعب دومينا زين والله والله باش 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 هاي دومينا والله هذا مو غريب علي يشبه هذا ماكو انيس بدر بالافلام كان لا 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 يا ابوي لا لا مو هو هذا هذا والله. ابويا جدي جدي أنا بالقرية يقولوا لي أنت تشبه مهند أنا حلو مثل مهند والله اي صدق والله شعبان والله بس دەچینەوە ها بە مامزە چیویەکانی سەرێ هەیە عینن وها کەپیان درێژ بووە ئەویان درێژ بووە منو كفو دريج هاي كفو أفنس لا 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 لەگە تۆم نییە أنا لو أنت لا لا لەگە تۆم نییە لەگە تۆم نییە عبالي لقى انت يابا يا بوي هاي خلينا نلعب دومنا شو علينا من هذا الكلام نلعب دومنا نشوف مين يرغب انت ولو هذولا يلغب لو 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 يلغب ماكو فرق يلغب. يلعبون يغلب. اي إيه. يلا هذا يعني كلامنا صحيح اي والله صحيح شعبان ڕۆڵە ها هەستە وەرابرم نەوەک شەی بتەخەونم نا نا لي ما ترسيت جوانا زور لە قورعانە بزولی درسیەمە وتیەوە لا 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 عمي عمي لا تخاف لا تخاف. احنا اخوان لا تخاف ها يا ابوي لا تخاف 120 سنة عمره 120 لا تخاف لا تخاف هذا ابويا عمره 120 سنة والله اي والله كلش حلو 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 120 سنة ابني اي بابا. انا بعد صغير اي والله بعد صغير هو عبالك 15 سنة إي عمره طفل هو القرد القرد ماله كلش حلو عبالك كون كبيرات ولا أبو عينب تسمية فيها تسمية ولا لا تو. ان شاء الله نغلب يابا. ان شاء الله امين ان شاء الله. انت شعبان نترسم يلا. يلا انتم ياهو لا بالتليلون. تريدون؟ انا هذا نريد. يلا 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 يا جدع. يلا يا جدع يلا يا جدع يا بوي. هاك. العب العب. شعبان فين بيلعب يا معود. يا هذا شو شاش. والله انت خوش تلعب. ايه ايه بالله. انا اعرف فد نساء إيه؟ يغني بالقراني ماكو. شنو قراني؟ شنو هذا قراني؟ يقول يمكن انت تعرفه. ياهو يقول وياك اروح حبيبي وياك اروح ما اقدر على فرقتك وياك اروح ما اقدر على فرقتك وياك اروح وياك ما تاخذني ودي ما تاخذني وياك اروح حبيبي وياك اروح يلا. وياك اروح بيبي وياك اقول انت ما تعرف هذا النساء؟ يا نساء هذا اللي يغني عفيف اسكندر، عفيف اسكندر. اسكندر هذا بنت اختي. تخوى اذا انت روح قلت للجارية سلم على هذا شعبان. ها اوان دلن جارية لچين دلن جارية؟ جارية لجنوب لجنوب لكن دار خرماء كان. ايه ايه دار خرماء زورة كان. ادي ها ايه ايه من جنوب من جنوب. ايه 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 سرت ساوان بخير بين. حياك الله. اكتب بابا اكتب 10. عافية خالي عافية. حياك الله. العب. اني شم 10. 10. يلا يا بوي. ليش انت ما تكتب بالهذا العشرة مالي؟ خالي ماكو 10. اكتب يا 10. 15. شعبان. ها كورونا بعاري فيها مقينة بازة صندة. هذا ابويا إيه؟ يقول قول له هذا يكتب بازدا بازدا. بازدا؟ ايه. هذا 40 يابا. هاي 40 اي بالله. والله انت ينزل بول إيه؟ حتى اني ماكو. ايه اني نيتو ماكو. شو علي؟ ماكو. ما علي يعني ما عنده شو اسوي يعني؟ 20 20. شعبان رورا بقول انا وانا عبرت يان كردم دري بلبل مدخين بلبل. يابا هذا 30 30 30 30 20. اي والله. خار عنتر. ها ولو ساعة تقول كل هاتم بيان كان يفلي كيف قشتي؟ باشا وعين من البيت. قناعك زور قرمة خالة. قرمة؟ قناعك زور زور قرمة. اوها اوها توي. كرة اليوم انا يميني لما فنو. لا بس بابا كل ما يعني بتفاهم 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 شو شباب. وين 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 كل تعال برو دقيقة فاتك. يواش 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 كل دوما عندنا يواش يواش. كشبوا هذا زعني تواو. شنو اللي تساوي كل يوم؟ يقول لك هكا وخناعة بخوي بلاستيك عم تساوي شطر نفس القطعة. أشهد بالله الشمو خطأته قناعك هريت راس كشبونا يا خرام ونيا يخرج معنا أولا أولا مكيوز ناكب حياتهم. خلاص والله هذا قناعك كرمو نفس القطعة. إيه تو سواد بكذا أو هيك مسألة نويسيت. تعاملت كيربا دخل تعاملت كيربا بابو ما انا وانا نزاني. انا كشف دا خد سمع اذا كان دا خو ما خطتش هذا لا. كوري سامي كريدي خير عن تلو سليري شو ازرع شو. يتمنى من ديرني ما. نزول باش مكان زور زور. هسه شو امان بقول عمال شباب. براستا شتێک و گازم مەکە جێبەجێ کردی بە حیوار بە هەموو شتێک. ئەم نایرە بچم. ئەتوو مەچ بەخۆت بەخۆت. خۆمانن دایرە کارەباینە. سلام عليكم. وەرە وەرە مەترسێ چێ تو؟ والله وا دایرە کارەباینە. شێ دەوێت؟ دایرە کارەباینە دایرە کارەبای قەردارتان بوویتەوە. ئەو ماگەی ساعتتان ئیشی نەکردیا وابزانم 10000 قەردار بووینەوە دایرە. ئەتوو ماڵی چێ دەوێت؟ ئەمن موظفی دایرەی کارەبای ما. ئێ دەزان موظفی خۆ دەزان خۆ دکتۆر نی چێ تو چێ دەوێت؟ کرێ کارەبای وەردەگرم کرێ کارەبای. ماڵی چێ دەوێت؟ ئەمن ماڵی کاک شەمۆم دەوێت. بەڕاستە؟ بەڵێ. وەرە پێ بگەن وەرە وەرە. بەڵێ بەڵێ. ئەتوو ژنی ها؟ بەڵێ. منداڵ تێ ها؟ بەڵێ. دەشە تیاێ ژنە لەگۆڕ دەشە. معاشتان چەندە گۆ باشە معاشتان معاشمان واللهی باشە باش والله بەڵێ والله والله کاکەم بەڕاست پێ بڵێم باپیری شەمۆی مامن ئەتو باپیری ئارێ وەڵا باپیری ما ئەوە ماوەیەک بوو لە جنوب بووین تەرحیل کرابووین ئەوە تازە هاتینەوە بەرێ ئارێ وەڵا وەڵی خۆشە بەرێ بەرێ شارە چی خۆش ئاوەدان هیچ نێ لە گۆڕێ وەڵی کرێشمان ناوێ قەیدی ناکە هیچە کرێ کارەبای کرێ کارەبات ناوێ بەلێ ئەمە قەردار بووینەوە بە خۆمان بە خۆتان قەردار بووینەوە ئەرێ وەڵا لۆ وەڵی 10000 قەردار بووینەوە بەڕاستە بە چاوان ئەرێ وەڵا وەرە دایرەی دەینەوە دەبە مشکلێ لۆ خۆش بکرێت شاهە مندار بە تورمانی هەوان سەتان سەد سەتان ملیۆن خۆیان خارە تو ناسی ئێ کاکە چی بم جارێک دەچووم دەمسا هەموو شم بوو ئەو جا ناچم کاکی ناچم هەتا شەمە بخ شەمە خۆی کەشف کردەوە کەسە نەدی وها غار دەچتە والله ئەمن ئەمە کرێ وەردەگرم نازانم بڕۆ بەخێرتی بڕۆ حافظ بڕۆ بەخێرتی بڕۆ زۆرە دیتیتت لە کۆر مەڕ ئاودانێ بوومەوە ئەو جارە نۆبەتیم بەردە ئاودانەیە شعبان هۆ ئەوە ستە پرتە پرتە دیسان دەرم لۆ چێ لە بوزەچی ناوێنە ناوێ بەخوای نییە هەوای سارد سارد دەبی دەبتە سپلیت بەقورعان لەو گۆڕی دەری چێک سوتێکە چێرە بوزی باوێنە لۆ بوز بە چەندیە هەرزان بوو ئێستا ئاو گران بووە کارەبا گران بووە چێرە بوزی داوێنە زۆر باشە خوێنت لێبێ باش شعبان کورەمە چارەشی ببینەوە لەو لەو جیرانە خراپەی زۆری سازن زۆر چیان لێ بکەن شەمەوان دەرەی ئەرێ والله والله بە جێی من دەکەی دەرم عیبە مادەمەوان هەندە عەزیان لە مشکلەیە و دێنەر ئەوجا برێت ئیلا بەمەشیان گرتیە نازم لو بەوانیان گرتیە گوناحە نەمەش چەندی هاتن هەر جارە چینێکی باشیان لێ دەین و بەڕێیان دەکەین ئەم دەزانم هەدێنەوە لۆ قەلبیان دەخوری ئەودی قەلبیان دەخورێت وەڵا بابە خۆ ئەرێکا ئەو شفتێ لە ناو سەلاجەی دەرمینە دەر بەیانیان بەردەی وەڵا بابە ناو تەلاجەی باش لە چانتکەیەت و خراپە بۆنی دەگری بۆ وەڵا بۆنی چ حالیت بەس دەی بەسەوە ڕژا بەسە ئەرێ وایە دەرێن ڕەژی لە ناو بەردەی دانێ بۆنی ناگری خوای لە زانیتم لە تەلاجەی بنێ بۆنی ناگری شتەکە والله بابا خۆ فرت و فێری ژنان چەند ئەنتیکەیە با بگرە ئاوەکە بگرە ئاوەکە بگرە وەختە عەفازیان لە کەپریان دەخست دایان گۆ لە بۆ قیناعی باشە کیمیاوی با ژیان قسەی نەکردن ئاویان دەڕوا دەنسیانە دەکەم بخوێنە ئەرێ چێ هەر هات تو دەکەی پێم نالێ وەڵی خاڵە بەڕاست پێ بەم فکرم زۆر زۆر مشەوەشە وازیان لێ بنە بابا وازیان لێ بنە زانی چێ تۆڵەی شەق و پێ دەخەن گۆ هەر دەکەمەوە بەڕاستەوە تحمل ناکەم کورە مەکە پێمان کردیە چێ پێ نەکەتیە مەکە پێمان کردیە ئەتو پێ نەکەت بوو نەخێر ئەدی ئەو چار پەنجەی بەلا پیرم بوو دەمو چاو کا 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 چی ماما نەما هیچ ئەبەد خلاص ئەتو بەس ئەوەند هاتوچۆ مەکە بەسە بە خاتر ئەو خوایەکە من مشکلەکە هەموو خەڵکەکە خاڵە دەزانم ئەو توملە خۆشە بەڕاستی لەبەرەوەی 20 ساڵە لە هەولێرێ کوردی نازانم کورە کوردی چی حالی چی وەختی کوردیەوە ها با ئەو مشکلە کوردی نییەوە ئەدی ئەگەر خۆیان مەوزوع تەواوی زمان تەواوی ئەمە تووشە مشکلە نابی کورە وازم لێ منە خەریک بوو بیکوژم زانێت وەخت سیا دەتێ ئاخیری خارم ئەو سمێری لەسەدانێ دەوازی لێ بینە بەسە عەیبە دانیشە دانیشە ئەرێ بە دانیشە بەسە دانیشە بەسە حەتە کەی شەرت و زان چیان لێ دەکەن بەم لە چیان لێ دەکەی پێم نالێ چیان لێ دەکەی دەبارە دانیشە دە خەلاس بڕایەوە چیان لێ دەکەم والله دایان کوژی چیان لێ دانیشە دەی لۆ من نەدی چیان لە تو کرد چیان لێ کرد دە بەس بەس ئەسڵ پاکەتەکەم بۆ بکرا پرستیج پێنجێ دە یەک چەندەوە پرستیجەکەم بۆ بکرا با فکرکەمەوە ئەتو بەچێ دەری پاک شەرم بە خۆت نییە عەفوەن ئەتو نا شەرم بە خۆت نییە ئەمە خاڵتم خاڵ دەدەی خلا ئەوەکەم لۆ بینە پرستیج پرستیج با پێتان بلێن خوتە چوان بۆیان دانایە خاڵە نابی ئەو کابرا سەرگەستورە نییە دەستی دۆمینەی بگریتن بەڕاستەوە کورە خۆ دیت چ پێ دەکرێ چ کرد لەگەوە دووزانە چی وردیان کردی واز دەبی هیچ پێ ناکرێەوە بەس فشە فشەکە چێ هەستە بڕۆ پاکەتەکە بینە هەموو دەڕۆم کورە شەرم بە خۆ نیە تو کورە چیز پێ ناگرێ نەدیت کویان لێدای خاڵتم خاڵە شەرم بە خۆ نییەوە برێوزا چێ خارمێت یێرێ خۆ دیت بچیان کا چیان لێ کرد کا ها ئێستا شینم وەربیتەوە پەنجەکانی خۆت بی بۆنیاندا وانە و هەوینە و خەویان لێکەتیەوە اعتیادیش سەحەیە تەندروستی فەرموو خوشکە کوی ئەهلان بەخێرچی عەفوەن ئەرێ زەحمە نەبی ئەوە نەخۆشی ئەفلۆنزێ بەرازیە بەراستان نییە بەرازی چ بەراز تەکا لێرە بابا بەرازەکەم دی دنیا وەرە چۆ ژۆرێ کورە بابەوە قیچۆ بوو چێ قیچۆ قیچۆ بابمە بەڕاستی بەلی وەڵی دەباشە مادەم هەر دەرزەکی لێدەن بۆ سەحەتی باشە چەند ملاحەزەی دەکەم پێ دەچی بە بەرازی دەچیتن قیچۆ اعتیادە دەرزەش لۆ خۆتانە ئەمن ئەگەر دەتانەوێ لە دەرە دەڕۆمە من بەتەنەی ئەمن لە بۆ گۆبان نییە. حەز ناکەم سەحەتان تێکبچی بەڕاستی. فەرموو فەرموو. سلام علیکم خوشکم. هەموو جارە بەتەنێ نەفەرە کچەکت لەگەدا هەموو جارە کەس چی ئاخر ئەوڕۆ جارە کچەکە نەهات مکافەی وەرنەگرتی بولوێ. فەرموو فەرموو. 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 زەی چ ئیکەرێ؟ نا ئیبەرازی. وەڵاهی باشە ئەو ئاوە ساردە لەگەڵ خۆتی نادا بینە بینە ئەو ئاو بوز ئەو ئاو نییە هەموو ئەوەیە چ بڵێ لقاح و لە بۆ چتی ئەوەیە ڕاستە تعقیمت دەکا. خۆ جان تا یەک شتاک نەبوو لەگەڵ خۆت بینی؟ ئەتوو جێ بە برای خۆت چاوەکەم. ها یعنی ڕجاتی دەکەم بەرازی بەخێو مەکە. وەڵا بەخێو مەکە کاکە سەحیان تەواو نییە لە هەموو دنیا بڵاو بوویتەوە نەخۆشیە فلۆنزە بەرازی هەر بکۆخی خەڵاست دەکا. کا بەراز دەکە لە کێ؟ ئەوە چیە متەسەلیقەی دەخوا؟ نا ئەوە پەنکانە متۆربە دەکا متۆربە. شتی باش بگری. مەرحەبا. مەرحەبا سەرچاوم ئەوە چیە شەعبان؟ وەڵا ئەو خوشکە هاتیە دەرێ نازانم بە فلۆزای کەرەیە بەرازە چیە پەیا بووە. کاوەی بگرە حاجی بەێ بڕوا بکە نییە سەحەتی خۆت بەو دنیای نەگۆڕیەوە. پێم بە برای خۆت. بەێ پێم بڵێ تو چ نەوع قومارێک دەکەیت؟ ئەمن بەس دۆمینەی دەکەم. دۆمینە مشکلە نییە. بە چیا پەنجە دەستت ئەوەی دەکەیت دۆمینەی؟ بە چیا پەنج بە کەپوی گەمەی دەکەم بەس بەدەستم. بەدەست نا. بەجا من دەرسەکە لێت دام هەموو جارێ دوو شەش بێتن. بەس لۆ دکتۆرەوە هەندێک جارۆکی پولی لە مێزی نادا با شرقەی نایەتن. ئێدە ئێستا شرقەی نییە. براوە یەک دەقە یەک دەقە شەعبان ئەوە چ دەرسێکە لە من دەدا و کابرا. دەرزیا نازانم ئینفلۆنزای بەرازێ چییە؟ چ؟ ئینفلۆنزای ئەمن نەبی چاک دەبی. ئەی بابا ئەی بابا کورە شەعبان زۆر دێژی. جا دەبی ئینشاڵڵا یا رەبی خوایە عومرت دەبتە 100 ساڵ. دکتۆرەش چەند بێ ڕەحمە. بڕوا بکە یەکەمی جار تووشی عەمەلیاتێکی وا بەقوەت بووم. تخوا ئەوە توی. خلاص بووی؟ نەجاتی وای نەجاتی وای بێنیە یارمەتی بدەی هاوار دەکەی خلاص بووی خلاص بووی. دە زوو بە دەی زوو بە. تووشی چ بووم؟ ئەو تو لۆ هەندە تاخیر دەبی تاخیر. نەجاتی وای وتی تۆڵە بکەیەوە ئەو کابرایانی سەقەت کردیە. دەستم بگرە دەی دەستم بگرە. مارلۆ خۆی میوانیشی بەسەردا. سەر قورسە مارۆدا. شەرت بی دەبینە تۆرە جوایان لێ بکەمەوە نییە بە حەیاتی لە فکری نەکەن. ئافەرین کون ئەوانە دەگەی لەمە بدەن. ئافەرین بەس بە خۆشت پیر بێ لەوانە یشی دەرزی نەبی شێوەی بی پیر بی جەلتە و مەلتە بووە. نەجاتی وای نەکرد وەختی خۆی ئەم دەم گەشەنەوە دەگۆی اختیار بووی ئەدی پێش دەرزیەکەی وەم نەهاتوو ها ئەمن دەچمە لەنگەی چیشت نییە؟ نا ئێ دە باشە دەی خواحافیز. شابان شابان ها لا ئەگە چیە لەنگەی جودا شەکر دەوینە. ئێ خۆ سوننەت نەکرێ خواحافت کە. ئەو دیسان دەستی شەش کردەوە. دە باشە دەی. بەس کورە سپیری باشە. چێتە بە دەبینم جغارە دەخۆی غەمباری چتە؟ وەڵی نزان چم کردە بەڕاستی جەریمەکەم کردیە. جەریمەی چی؟ ئەدی لێ ڕانەوەستام گوتم ئەم خوتەش داوێ دەمزان چاکێ دەکەم. ئێ چیان لێ کرد؟ چ چون خۆم کردە ئەوە مزەمین. لۆ؟ ئێ هەروە دەرزیەکم لە کابرایدا لە بابی شەعبانی سەقەت و فەقەتم کردیە. مردیان مایە؟ مایە مە بە زەمیر مرتان زەمیر. ئێ لۆ وای لێ کرد؟ ئێوە ئیشەکە وا هات. يعني سەقەت بووە؟ زان چ بکەین؟ بچینە ماڵیان اعتزار بکەین و تەنازول بکەین و سوڵح بکەین. کورە بابە اعتزالی چی و شەلەلت کردە وت کردی ئەمە اعتزالی چی بەخاتر ئەو خوای پێغەمبەرەکە بوو چی لێ کردێ؟ قوربان دەم خاڵە هەردوو چاو نایم بابە نایم. قوربان دەقەی کەپوو دەم. کورە نایم بابە نایم. عیلاج عیلاج. کورە بەسە کەی نەوتم لەو مشکلە لۆ خاڵ پەیا بکە. بە تەفاهم نییە؟ بە تەفاهمە. بلێ کوڕە خوشکەکەی من غەلەتە چی کردی و عەفومان کە. نەیزانی. ئافەرین. ئەتوو لۆ دەچی دکتۆر دەبینی؟ ئێ ئەوە ئیشەکە وە. یعنی ئەوە مەسەلە تو؟ ئەدی کو؟ شەلەل ئێستا؟ شەلەلە کەتێ کابرا لە ماڵێ. بەخوا دەچ من دەچمە تەوا بڕایەوە سجن سجن. ئێستا على كل حال لكم ديتوها دەچین صلح دەکەین تەنازول دەکەین حتا عەفومان بکەن. والله من نایم. لۆ نایەی؟ هەموو مشکلەکان لۆ منە هەموو مشکلەکەتان لۆ منە بەس حتا کەی؟ قەی ناکەنە چاوەکەم ئەو مشکلەش هەم کە مەمنون دەبم. گۆرە تۆ سنای خوا بینە هەستە دە ئێستا سەبزان چ کردی هەستە. یاڵڵا. خاڵوا خاڵوا دەوەر فەرم پێش فەرمای بەخوای بڵێ بڵێ. قورئان خاڵێکمە حەیاتە 20 ساڵە لە هەولێرێ کوردی نازانی. حاجی مشکلە نییە خۆ دەزان شتەکە غەڵەتە و ئەو هاتینە و تەنازول دەکەن بای با من چ مشکلت نییە مشکلەمان نییە بەخوایشتە ئەوە چەقۆ ئەوە سەرمان ببرە ئەی بابی من چ نابی شەڵە چاک دەبێت بەنە دکتۆر دەت بەمان یعنی چۆنە لەندەن باشە چاک دەبی ئینشەڵڵا. ئەی خاڵە خۆ من نەمزانی بمزانی بە دەرزەکە مەفعولی بە قوتە کوڕ غەلەتی وا دەکەم حاجی تخوا عەفومان کە چاوەکەم. دەرزێ چوان لێ نەدا تەسیری نەبی بزانە بوویتەوە دەرێ حەبسیە. تازە تەواو ئەمن لێشتان خۆش نابم. دەزانی چیە؟ ئیلا ئەگە خوشکەکەی خۆتان بدەنە من ئەو جەوازتان لێ دەینم. قەڵەمەکان. ئەرێ وەڵا. برا من مەمنونیشتان ئەی بەڕاستە یانی با باوەڕ بکە من مەمنونی ئەو کچەی با بەڕێکەین. کاکە پیرۆزتان بێ بەس عەفومان کەن تەواو برایەوە. پیرۆزتان بێ بەس عەفومان کەن. عەفومان کەن. ئێ وەڵا بێ عەفوتان دەکەم مشکلە نیە. شەعبان. ها. باشە کچەکە لۆ نیان لۆ تۆ. لۆ بنە لۆ من. وەڵا باشە وەڵا پیرۆز بی بەس یەک شتی هەیە. ها. دەبی ئەو خەستەخانەی چاو بکەنەوە چاک سی و سی. هیچ خەمت نەبی. کورە تو بەڕاستەوە؟ ئەلۆ. کورە تو لۆ غەدر لە خوشکەمان دەکەی ئەو خوشکەمانەیە کو دەی دەوانە. دوز بە کورە وزبە ئەتۆ مزای دایە تەداخول مەکە. دوز بە تویش نازانی جارێ مایتت. تێکەڵ مەبە عەیبە. کەیف خۆتانە. پیرۆزتان بێ حاجی. پیرۆز بی پیرۆز بی پیرۆز بی. بەسەر درەج خۆش. خۆش بی سەلامەت. پیرۆز نەبی. پیرۆز بی. مەمنون. شەمۆ. ها. دەزانی ئەو دەرزیەی تو خێری تێدا بلومە؟ تەبعەن تەبعەن ئەو دەلۆ نایە دوو دەستە دۆمینێ موحتەرەمیش بکەین. کورە ئەو بایە هەر وازمان لێ نانی بەخوا نازانم چ بکەم ئەمن ئەو برایم لەلایەک ئەو بابە لەلایەک ئەو ژنە لەلایەک سێ کوچکە ئەو دەکۆخی ئەو پارەی دەوێ ئەو نازانم چی دەوێ ئەو مشکلەی هەیە ئەو ژنە ڕچی لەو پیاوەی دەبتەوە ئەو پیاوە ڕچی لەو ژنەی دەبتەوە کورە وەڵڵاهی ئەو بابای من بەڵایە بەس بەڕاستیتان پێ بلێم کەس ئاگای لێ نیە ئەو ژنەش نیعمەتێکی خودایە با کەس نەلێ ئۆمەرە. ئای بابای شەمە کورە شەمە ئای شەمە بیریان مردنەوە پێینەوە مردم بابا ئای ئەوەندە ساڵە منداڵی بێ خێوکە کەس ئاوڕێکم لێ ناداتەوە شەمە. بەڕاستی ئەو کوڕەی من ئەگەر نەخێری نازێ نەبێ من پێی تێک دەچم. هەر دەرەچێتن خەمت نەبێ بۆ خەمت. ئەمن بەڕاستی منداڵەکانی خۆم خۆش دەوێ خۆش دەوێ حەز دەکەم منداڵەکانم نازیع بن یعنی مستەقبەلێکی باشیان هەبیتن. ئێ من شەروا حەز دەکەم نازیع بێتن مستەقبەلی ئەبێ ببێ بە دکتۆر ببێ بە محامی بە شتێک. پرچت لۆ وا جوان بوو ئەوڕۆ مێشت کردیە؟ نەوەڵا هەر کاڵ بۆتەوە تەمام بچم بیکەمەوە. نا نا پرچی مێش جوانە پرچی مێش یعنی دیکۆری تو جوان دەکا بەخۆش دەکا من چەند ئەتوم خۆش دەوێ ئەتوی نیە بەو دنیایە نادەم. ئێ منیش هەروا تو بەو دنیایە نادەم خۆ هەر تو منت خۆش ناوێ. ئەرێ تۆ منی بەو دنیایە نادەی؟ ئارەوەڵا. دنیای؟ بە هەموو دنیا. هەموو کوڕە ئەرزی؟ قابیلە کێم هەیە لە تو زیاتر؟ یعنی قارەی ئاسیا و ئەفریقا و ئەوروپا؟ زۆر پێم خۆشە زۆر. ئەوجا مادام ئەمن و تو یەکدیمان زۆر خۆش دەوێ دەبێ منداڵەکانیشمان یەکدیان خۆش بێ و ناجح بن و مستەقبەلێکی باشیان هەبیت. ئێ هەر وا ئەبێت. بەس جار و بار ئاگات لە بابم هەبی بابم زۆر فەقیرە. ئاگام بەس لێیە تەزمانە. چی لێ بکەم. دەکۆخی. قابیلە چیە یان ئەڵێ دەرمانم بۆ بێنە یان ئەڵێ ئاوم بۆ بێنە. ئەزانم دەست بەکەم بابم بزانم چی دەوێت. بەخوا ناڕۆی بۆ کوێ ئەڕۆی ڕۆیشتنی چی؟ بابمە. ئێ قەیچێکە باوکتە. بابمە ئەبی ئەبی فوق الشجرە یانی بابمە منی بەخێو کردیە. ئەو باوکتە منش ژنتم کاممان لە پێشترین بۆ تۆ؟ بابمەوە یانی بابم ئەمنی چەند ساڵە بەخێو کردیە موهیمە ئەتوش مهیمی بابیشم مهیمە ئەمنیش مهیمم هەموو مهمین مهیمە ئەوەیە کۆکی. ئەوە چیە شەمۆ ئەو قسە حەلق و بەلەقانە چیەکەی مەڕۆ ئەڵێم مەڕۆ یەعنی مەڕۆ تەواو. کوو نەڕۆم بابمە بابم بابم دەکۆخی مەعقول ئەم نەسمەکە بابم بابم دەکۆخیتن چییە تو ڕاستە ژنمی سەرچاو بەس ئەوە بابمە بابم ئەبی فەوقە شەجەرە ئەمن مساعدەی دەکەم و دەرمانیشی دەدەمێ خۆشم دەوێ بابم دوایە گۆ 24 سەعات مشکلەتان هەیە خەسوو باب دش نازانم یانی چتان دەوێ دەتانەوێ ئەمەی بایەنە بن دەستی خۆتان بەڕاستی ئەم پێم ناخۆشە ئەو دلمزەت بە چەندی کڕی؟ بە چەنیم کڕیوە چیە من بۆ خۆم مەشروعم کردوە بۆ تو دینارێکە دەی بە من باوکت عەمر پیرەمەڕێکی نەماوە ڕۆژە تایارە بە ڕێی دکتۆرەوە ئەیهێنی و ئەیبێ هەر دەقێ بمرێ ئەمرێ. بابمە مەعقولە ئەم موساعدەی بابی خۆم نەکەم ئەرێ ئەوە چتان ئەوە حەقتان لە بابی هەڵدەگرتێ لە دایک پێم ناخۆشە بابی خۆم وەک دەکۆ گوناح دەکۆخی هاوار دەکا ئەمنی گاز دەکا ئەمن یعنی ئەوە ئۆمەرم پێم ناخۆشە شتیوە ئەو کراسکەوە دەچێ کڕیە ئەی بۆ خۆت بۆمت نەکڕی؟ وەڵی جوانە ئەمن حەزم لەو ڕەنگانەیە ئەوە پێ دەڵێن پەمەیی پەمەیی ئەوە نا مۆرە مۆرە حەیاتی خۆت بۆمت نەکڕی ئەی؟ بەڵێ وەڵا بەخوای لێ دێتن بەخوای ئەتوم خۆش دەوێ بابم خۆش دەوێ دایکم خۆش دەوێ هەموویان هەمووتانم خۆش دەوێ. باوکت هەموو شتی لە بیرت بردۆتەوە زانی؟ نا نا خۆشەویستی من و تو نەک باب ئەکبەر واحد لە بیر ناباتەوە بەس گوناحیشە ئەمن حەز دەکەم مساعدەی بابی خۆم بکەم ئەمن نابمە ئۆمەر هیچ نابمە ئۆمەر. ئێ خۆ پێتم نەگوتوە ببە ئۆمەر تو واڵێی. ئەدی. خوا من قسەم کردووە بابە تۆ بۆ خۆت خۆت توڕە نا نا ئەکەی. مەحاول دەکەی ئەمن مساعدەی بابی خۆم نەکەم ئەمن ئەوە دەچمە لای بابم. نا ئاخر حەز ناکەم بڕۆی حەز دەکەم لە تەکم دانیشی قسەی خۆشم بۆ بکەی. بەسە خۆ تو منداڵی موراهیقی تو بچکۆکەی. ئێ حەز دەکەم دانیشی لە تەکم واز لە باوکت بێنە باوکت نەخۆشە. ئەمن واز لە بابی خۆم بینم ئاخر ئەو بابە بەس تەزمانە ئاخر ئەمەی گەورە کرد ئێستا ئیختیار بووە ئەمە دەبی مساعدەی بابمان بکەین. ئەی ئەویش ژنی هێنا وازی لە دایک و باوک خۆی نەهێنا؟ کێ؟ باوکت؟ یەخی ناکا ئەمەی بەخێو کرد ئەمەش دەبی ئەم مساعدەیان بکەین یانی ئەجیالەن لە دوو ئەجیال دەڕۆم یەک دەقە ئیشم هەیە ئێستا باشە؟ دە تخوا شەمۆ مەڕۆ دە دانیشە ڕۆی چی ئەکەی من حەز دەکەم قسەی خۆشم بۆ بکەی. ئاخ بابم ئەمن دەبی مساعدەی بابم بکەم گوناحە دە کۆخی بزانم قەت ئەرێ دە کۆخی. ئێ قەی ناوە توشی خۆت چاک نابێ دە دانیشە من حەز دەکەم دانیشی قسەم لەگەڵا نا بکەی دەڕۆم. دانیشە بەخوا ناڕۆی بێ قسەم لەگەڵا بکەی من حەزم لە قسەکانتە. قەی ناکە دە خۆخی دە کۆخی ها بەح بەح بەح. دە وازی لێ بێنە دە دانیشە بەسە. یەخ باسی چم لۆ دەکەی جێ. باس چی ئەکەم باس قسەی خۆشەکەم. بەڕاستی نییە جدێ. عاتفەم دەجوێتەوە دە کۆخی زەوقم تێک دەچێ ئەو پیاوە زەوقی منی تێکدایە کاکە کەم بوو خۆخە دوو سێ دەقە جارەکە من مناقەشەم هەیە لەگەڵ ئەوەی خۆم عایلەی خۆم دەچمە لای گوناح مقاومەم نەما. ناژمرێ لە کۆڵمان ببێتەوە. ئای لە خۆم غەریبێ ئای لە خۆم بێ کەسێ کورە بەلاش نەگۆترایە مالکم ئەولادکم عەدوەن لکم. وەنیە کاکە وەنیە شەمم. من ئەمرەوە لە ناو بەتانیەتم دانەیە گەرم و نەرم دانیشتی بە خۆ بە جەمادانەیە ئەوە چ زەقم تێک دێ ئەمن لە گەژنم کە قسەم کرد ئەوەندە پحەپحیم نەکا زەوقی من تێک دێت و. شەمۆ دەرمان کۆخەم نەماش. کورە من مردم هەرچی دەبات شڕۆبی ئەوەی بکڕم سەرما خوردگی. زۆر سەرما بۆ شەمۆ. یەک سەرما فکی زێش لە چا دەبێت کاکە. شەمۆ شەمۆ هەست دەکەم ئۆکسجین لە غورفەی نەمایە. کورە کاکە دەنگت نەیە ئەتوو دەنگت نەیەتن ئەمن ئیشم هەیە جێ بدە من. ئەتوو ڕاوەستە بابە جێ بدە من. ئەمن چەند مساعدەتم کرد بزانە منداڵەکانی دیکە ئەتویان بردە کرا خۆیان. شەمۆ زۆر مەمنونم لە تو شەمۆ. ئەڵێن عەزەکەی چ شەربەتەکەی لە بۆت لە هەولێرە دینە چ شەربەتە شەمە حەزم لاوەیە شەربەتی نا نا گندۆرە نا گندۆرەکانی ئێستا نوێ هاتیە هیچ ئیسفادەشیان نییە شەمە ها سەرمامە شەمە قەیدا کەنە گەرما دەبی جۆ خۆش دەبیتن ئێستا ئەمە بەرەو هاوین دەچین جەو خۆش دەبی بەس ئەمە یەک قسەت پێ بڵێم بەڕاستی ئێستا جەوی من لەگە ژنم دانیشتبووم قسەم دەکرد قسەی خۆشمان دەکرد یعنی قسەی وامان دەکرد یعنی حەزمان دەکرد منداڵەکانمان مستەقبەلێکی باشیان هەبی ئەو کۆخەیە تۆ بەح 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 زەوی منی تێکدا. شەمۆ ها. قوربانت دەموادی منداڵەکانی شەمۆ. هەموویان مەزبوتن هیچ عەیبیان نییە ئەتوو تەئمیمە هیچ نییە لە گۆڕێ. شەمۆ من گەردەنی تو ئازا دەکەم بە زیوانی دینا. ئاه ئی من ئازا کە نا نا بە کۆخەت پێک تێک دەچم ئەتوو گەردەنی من ئازا کە گەردەنی وان ئازا مەکە ئەمن حەز دەکەم بەڕا ئەمن حەز دەکەم بچمە بەهەشتێ ئەوان با نەچنە بەهەشتێ ئەمن حەز دەکەم نییە جەوم خۆش بیتن ئەوان جەویان خۆش نەبیتن بابە ئەمە مستعدم لەمەو دوا ڕۆژێ چار سروبی سەرماخوردی کرد ببینم. بزان چەند خۆشە دەنگت نایەتن چەند خۆشە جەوەکە هادیە ئەگەر ئەوها بە مرتاحی دانیشی لۆ خۆت بنووی ئەمش لەگەشم بە سەعات قسەی دەکەن مشکلەشمان نامینێتن ئەڵا جەوەکی هادی خۆش هیچ مشکلەمان نیە ئێستا بابا ئەوجا با پێت بڵێم بەڕاستی فعلا یعنی ئەتوو بابەکی موزاحی بووی مساعدەی مەت کرد ئەمەت گەورە کرد ئەمەت گەیاندە مستەقبەلێکی باش ئێستا هەموو شتێکمان هەیە بابا چی باشە بابا ئەرێ پێم بڵێ بابا جومعە لەگەڵ دێ سەفرەی دێ بابا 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 مرد کورە هەدۆ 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 بابا مرد. وەڵی بەس تازێکی محتەرەم بوو ئەکبەر واحد لە مەنتیقەیات بۆ تازەی بابی من تازێک بوو بەسەر بڵندی لە کۆڵمان کردەوە بەڕاستی ئەتوو دڵت داکەت ئیسراحەت کرد بابم مرد پرتە پرت نەما کۆخە نەما هیچ نەما. ئێ وایە ڕاستە بۆ تو هیچ بێ بەڵایە و هیچ هیلاک نەبوویتەوە بەس ڕاوەستای بەخێر بێی خوا حافیزتەوە بەڵام من سێ ڕۆژ هەر پشتم شکا ئەوەنە ماڵ گسک دەم ئەونە میوان بەڕێکەم ئەونە قاپ بشۆم ئەرکەکە هەمووی بۆ من بوو خۆ بۆ تو نەبوو. یەقین ناکە باب مەمردی یانی خەزورتە یانی نێزیکترین پاش پاش بابی چێ دێ خەزور دێ ئەی جا چیە من شەمرم تو شەمری قابیلە ئەم غەمی چیە؟ لەوەی دەخۆم چار شروبی سەرما خوردگیم لۆ کڕی جارێ نەیخواردتەوە مرد قوڕ بەسەرەی. ئێ هەر ئەمرێتن قابیلە هەموو کەسێک ئەمرێ. هەموومان دەمرین بەس ئەو بە عەزاب مرد وابزانم نەفەسی قەتع بوو وابزانم. ئیستا وەی پێ بەس ناوێ مشکلەی من نیە شەمۆ عیلاقە بە جۆ من نیە. ڕاگرە با قسەیەکت پێ بڵێم ئیستا ئەچی بۆ لای هەدۆی برات ئەو ماڵە ئەو میراتیە دەنک بە دەنک لەگەڵی بەشێکەی دەرزیەک کە چەند بێ قیمەتە ئەیکەیتە دوو کەرتەوە کوێنێ ئەم لەگەڵی. دەرزیە چی بینم بە کەتری بکەمە دوو پارچە ئەی دەرزی. چۆن میراتیە؟ ماشاءاللە ئەتوو بەس بە دوو ماڵی دنیای کەسی فکر لە مردنێ ناکەی ئەو بەس تەزبانە دیتت بەح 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 ئاخیری مرد نەفەسی قەتع بوو نازانم دەست بۆ دەستان لەسەر دەوی دانابوو ئێ مرد خۆ خوا دەست لەسەر دەوی عافوی کا دانابوو ئیتر چی توش ئەوە ئەتوو نەفەسی نایلێتن قەتع کرد. بۆ خۆ من عیزرائیل نیمە مرد خوا عافوی کە. ئەو چاوم چاوم چا نابتەوە. ئەو چاوت بە چی وای لێ بە هاتووە؟ پێشکەی پێشکە ئەسلیەکان هاتووە چی تایرە سەر وش لە تازێ بە چاوی مەدا و ڕۆیشت. بەخوا یەک عەیبت نیە بە قەستی وا ئەکەی لالا لەبەر من. بڕوا بکە نابێ ئەو چاوم قەپات بووە. وەک پێتم گوت ها ئەچی بۆ لای هەدۆ ئەو ماڵەی دەنک بە دەنک لەگەڵ بەشەکەی. ئەی باشە حەیاتم دەزانی چیە بەس لە تۆ عاجز مەبە ئەمن هەموو شتەکت لۆ دەکەم ئەرێ هەدۆ وەڵا. ژنی بێنایە لە کۆڵمان بوایە تۆ هیچم ناویست. وەڵا ئەرێ وەڵا. هیچ خەیرە باش نەبین ئەوە یەک کۆمەڵ ئەشیامان دایتێ تەلاجەمان دایتێ پانکەمان دایتێ ئەوە چشم دایتێ ئەوێ ڕۆژێ ماسیحە. تۆی پێ نایە بڕۆ ماڵەکەی جا لەگەڵ چەند باشم بەشکە. چەند بە زەمیرمە من بلبلەکەمان دوو قەفەز تێدا بوو بلبلەکم داوی یەک لۆ خۆم بەس ئیمە مێیە بوو بە فەرقەوە ئیوی نێرە بوو بە تەنێ مایتەوە ئەویش زگورتیە بلبلەکەش زگورتیە بە ڕەنگە ئازایت ئەرێ کردبێ بەخوا و شتانەی چونکە بدەیتێ. ئەرێ وەڵا پشیلەشمان هەبوو دوو پشیلە پشیلە مێیەکە بە فەرقەوە لۆ من پشیلە نێرەکەش بە تەنێ لۆ ئەوی هەر هەموو زگورتیە ئەی بابە چاو. جا من هەتا تو تێگەیەنم قسەی خۆم لە بیر ئەچێتەوە. عەلا کول ئەمن دەچمە کن برام بزانم چ مشکلە چی نیە حەل کەم. ئەو شتانە دەنک بە دەنک بەشێکەی دەنک بە دەنک بینیتەوە. چار قۆپچە بیتن دوو قۆپچە لۆمە یەک دنکە قۆپچە لۆوی. لە یەک دەرزی خۆش نەبی وەک پێتم گوت. لە یەک مانقری خۆش نابم. چۆن شێت بووم بە دەست ئەمانەوە. کاک شمۆ ڕاستە تو برا گەورەی تەوان. بەس دەبی شتەکان هەموو نیوە بی نیوەی بی چونکە برا برایە کیسی جودایە. ئەوە ڕاستە ئەمش لەگەرتم برا برایە کیسی جودا ڕاستە ئەگە پارە تێکەڵ بیتن یانی پارە تێکەڵ بی باش نیە ئێ وایە وا. بەس با پێش بلێم ئەتو ژنت نەینایە کاکە ئەمن ژنم هینایە ساحب عایلەمە منداڵم زۆرە باشە ئەتو کاونتەرت لۆ چیە ها کورە ئەتو خەستانەت لۆ چیە ئەی هاوەر لەو غەدرە کورە ئەتو سپلیتت لۆ چیە کاکی خۆم وەڵا هەر ئەوە مابوو. باشە تەلەفزیۆن لۆ چیە؟ کورە کو لۆ چ بە کاکە ئەمنیش گەنجم لۆ خۆم عەزم لێ موتابەعە بکەم ئەمن خاستم بکەم خۆت دەزانی کابرایەکی ڕیازیمە عەزم لە دیار تۆپانەیە. ئەوەش مشکلە نیە قەریۆڵە چ دەینی بەتانیان کو دۆشەکەش دادەین لەسەر دەنوی بە مرتاحی کاکە تۆ ئەتۆ وەڵا کورە تۆ ژیانت خۆشە ئەتو پێویست بە هەموو شتەکی نیە بەڵام ئەمن ژنم هینایە پێویستم بە هەموو شتەکی هەیە کاکی لۆ خۆم. دیارە شەمۆ دیارە مەخسەد تێ ژن لە بۆ منێنی ها دیارە من پێویستم بە ژنی ئەمش حەزم لێیە وشی تۆ ژنم هەبی مندارم هەبی یان دەزانم شتی وا نیە شەمۆ ئەتوو بە کورت و موختەسەری دەزانم هەموو ئۆینەکە لە بن دەستی ژنتە بەخوا دەنا ئەتوو گەلە گەلە فەقیر بووی بام بەڕەحمەت بی ئەزانی ئەتوو چەند خۆش دەوێ شەمۆ ئەمن بە بیرمە بەخوا تەمەنم سێ مانگان بوو ئەتوو دە لە جیاتی داکمەوە دەکرد قوتی شیر لە بۆ دەگرتمەوە مەمەت دەدامێ بەس ئەو ژنە ئەو ژن سندان کوژیە هەمووی لێ تێکدا مارەکەی تێکدا شەمۆ ئێستا کاکی خۆم خۆشە. ئا با کار لە کاران نەترازێ. وچی پێم گوتی شتەکە دەبی نیوە بە نیوە دەزانم چونکی ئەمن کوچکۆکەمە ها کوچکۆکەمە ئەو دۆکەمە دەرێ مێروستانم ئەتو دەتەوێ غەدرم لێ بکەی ها؟ کورە بابا ئەو زەرتە سەلامە لۆ کوچکۆکە خۆ تو جوچکە نی. شتی وا نیە شەمۆ نیوە بە نیوە یەعنی نیوە بە نیوە. کاکە مشکلە نیە مادام ئەمەت کردە برا گەورە بە خۆشت جوچکە دەبی بە عەدالەت تەوزیع بکەی وایە نا ئەمن ئەسڵەن حەز ناکەم غەدر لە کەس بکەم خوشۆن لە برای خۆم کاکە با دەست پێ بکەی لە شتە گەورەکان تەلاجە لۆ تو مجەمیدە لۆ من جوانە یان نا کەوانتەر لۆ من سەبەتی نانی لۆ تو سەحن لۆ تو تەلەفزیۆن و سنی و لەمپەش لە بۆ من توخوا ئەوە عەدل نیە؟ قەبوڵمە بەڕاستی حاکمەکی عادیلانەی بەس ئەو شتانەی کە وت گۆت ئەمن لە هەندە شتی ڕازی نیمە خاستەن سانەکە چێ مۆدیلی نمایە ئەمن شەمۆ لە ئێستاوە تەلەفزیۆنەکەم دەوێ. ئێ خۆ ناتەوێ ئەمن جیازەکی دیجیتاڵ دۆ بکڕم کاکی خۆم بەسە ئەو جیازە چ عەیبی نیە دەتانی خۆ لەگە تەلەفزیۆنێکی ڕەبت بکەی هەموو قەناتە فەزاییەکان وەرگری ئەو تەلەفزیۆنە چە مەرەق لێدایە بەڵێ خۆ تەلەفزیۆنەش ئەلوانی تەواو نییە و سەوتیش تەواو نیە کاکە تەلەفزیۆنیش لۆ تو بزانە چەند بە زەمیرم ئەمن چەند بە ویژدانم چەند بە مەوقیفم. وەڵڵا بابە بە مەوقیفی. حەز دەکەم. باشە کاکە قبوڵمە. برا برا یانی نیە ئەمن غەدر لە هەموو دونیای بکەم لە برای خۆم ناکەم چونکی برام فەقیرە گسکەیە ژنی نەینایە دەبی یارمەتی بدەم مساعدەی بکەم کاکە. دەزانم شارەزات. تەبعەن بەس دەمێنێتم پانکەی سەقفی بە خۆت دەزانی هەر کەس پانکەی سەقفی خۆی لە غورفەی خۆی بایەکی خۆش فێنک لە بۆمان دێتن. چەند بە زەمیرم چەند بە ویژدانم چەند بە مەوقیفم. ماشەڵڵا بە مەوقیفی. مەمنونتم. بەلاش ناوێن لێ نایە مەوقیفاوە. باشە شەمۆ ئەدی پانکەی عەردی؟ پانکەی عەردی ئەدی نەما گۆت ڕەبتانەکەم مجەمیدەی ئەدی ئەو مجەمیدەیە گەرم بی ئەمن لای پانکە بین لای مەکینەکەی دانێم هەوا لێ دەم فێنک ببتەوە. کورە دە باشە کاکە هامان گۆتی ها بێ زەمیر وە چاوەکەم کاکە پانکەی عەردەکە لەبۆ من پانکەی سەقفیش لەبۆ براژم چیە بەخۆت دەزانی براژن دەستە متبەخێ قاب و قاچاخی دەشۆ ئەوجا پانکەی سەقفی پێ دەبی هەوایەکی فێنکی لۆ دەچی. نا نا قبوڵ ناکەم بەحسی براژنی بکەی کاکە تو ئەوە مەعقول نیە ئەمن لە شروتەکانم دامنایە مجەمیدە ڕەبتە لەگەڵ پانکەی عاردی لەبەر ئەوەی هەوا لێی دەدا هەوایەکە ساف دەبی ئاوی سارد دەخۆینەوە هاوینان دونیا گەرم دەبی لەو ڕۆژانە. وەڵاهی شەمۆ شتوانێ لە هەموو شتەکی ڕازی بم لەو پانکەی عەردی ڕازی نیمە. نا دەبی ڕازی بی کاکە دەبی ڕازی بی لەبەر ئەوەی ئەوە یەکێ لە شروتەکان دوای ئەمن ڕەبتم کردیە مەوزوعی پانکەی عەردی لەگەڵ مزەمیدەی. دەزانی ئەتوو زۆر زۆر کەلە ڕەق و عینادی. ئەمن؟ ئەرە وەڵا. تازە بە زەمیر و ویژدانم بە مۆقیفم ئەو کەلە ڕەقیە لە چیە هات؟ ئاخر زانی چیە تو وم لێ دەکەی وم لێ بکەی لە هەندە شتی دەرچم قسەی بکەم. کو قسەی دەکەی؟ کو دەتانی بەرامبەر برا گەورەی خۆت قسەی بکەی؟ ئەمن هەمووم تەوزیع کردیە. هەنووکە ئێستا ئەوەندە مناقەشەی ناوێ ئەمن پانکەی عەردیەکەم دەوێ و تەواو. پانکەی عەردی؟ کورە ئەمن کورە دەم دێ برا گچکەی خۆم عاجز کەم لە مەوزوعێکی وا بەسیت وەلەو خەتیشت لە بکرد ها بەتەمای چتە باشەکان ببەی موشکیلە نیە پانکەی عەردی لۆت و موبەڕیدە لەبۆ من. حەی حەی وەڵا بابە تو بە زەمیری دەزانی ئەتوو جەرگی من کون کردیە مشکلەی پانکەی عەرد بوو ئەوجە نۆبەی موبەڕیدەیە. یانی ئەم لەوەندە بێ ویژدان و بێ زەمیرم غەدر لە برا گچکەی خۆم بکەم و جەرگی کون کون بکەم کورە هەر قیمەتی نیە مالی دونیایە کاکە با حەل کەین موبەڕیدەکە لەبۆم بیتن نیوەی پارەکە دەبێ با لەوم بی ماڵ دەکەم مستحقم. نا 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 شەمۆ شتی وا نیە لەوە کات کە تێوە غەدرم لێ بکەی ئەو موبەڕیدەم زۆر خۆش دەوێ ئەوەل بابە ئەوەل باب ئەسلیشە هەر جارەشی تەمەشای موبەڕیدە دەکەم شەمۆ بابی ڕەحمەتیم دێتەوە بەرچاوی بە قوربانی گۆڕەکەشی بم شەمۆ. ناکە بابی هەمووان ئەبریتن. ئێ دوایە شەمۆ قەیدی ناکا باشە ئەتوو مێژ بوو. ئا هیچ نەدێ ئێ. ئەوە پێشکەم شەمۆ. ئێ بەسیتە ئێ. باشە ئەتوو دەرێ پارە نیوە بە نیوە دەتدەمەوە نیە؟ ئێ. کێ دەرێ ئەو پارەیە دەدەیەوە من؟ کێ دەرێ هەتا دە سالیکە پارەکەم دەدەیەوە؟ یەعنی ئەمن ئەوەندە جێی ئەوەیمە بێ سیقەیمە کە پارەی عالەمێ بخۆمە من؟ وەڵای شەمۆ ڕاستە تو برای گەورەی احترامت دەگرم بەس هەندە قسەی دەکەی بەڕاستی یەعنی یەعنی تێکەرە تێکەر بەڕاستی. نا نا ئەم غەدرە تو ناکەم تەئمین بە ئەوم بەڕیدەیە جێ بدە من زۆر خۆشم دەوێ لەبەرئەوە مندالیشم زۆرە پێویستمان بە هەوایەکی زۆریشە پارەکەت دەدەمێ و مشکلەکە نیە عیلاج دەکەین عیلاج دەکەین. کورە کاکی خۆم دەزانی چیە ئەوڕۆکە هەموو شتەکە مەوزوع بوویتە وەڕەسە وەڕەسە. ئەجە وەڕەسە چیە یەعنی ئەمن وەڕەسە غەدر لە برا گچکەی خۆم دەکەم ئەمن. زانی چیە شەمۆ وچی پێم گۆی چاوەکەم ئەو موبەڕیدەیە یادگارە یادگارە چیە بابی ڕەحمەتیم لە دیاری دادەنیشت لێ پارە داوە بە قوربانت بم. کورە بابە خۆ چارلس برۆنسن نیە لە بەرامبەری دادەنیشت پێچکە بوو. بەسیتە ئەتوو جێ بدەم ئەمە غەدر لە برا گچکەی خۆم ناکەم نیائیەن پێشم ناخۆشە ئەو قسانە بکەی. باشە کاکە مشکلە نییە مادەم وایە با خەڵک نەڵێ وەڵا ئەوە تەعەدای لە برای خۆی کرد غەدری لە برای خۆی کرد مشکلە نییە مومەڕیدەکە هەڵگرەوە و پارەکەی بدە من. ها شەمۆ گیانەکەم ئەم پارەم لە کێ بوو ئەم بەخۆم دایهم. هەنووکە هەندە هەندەی ناوێ شەمۆ با سەر یەکتری نەهێشێنین ئەتوو حەلەکی لە بۆ ئەو مەوزوعەی بدینەوە. بەڕاستی دەبی حەلەکی لۆ مەوزوعە موعەقەدەی بینەوە ئەمە حەلەکە بەسیتە ئەمن هیچ خەتت لە براگرسی خۆم ناکەم کاکە پوشەکە لۆ تو تەنیشتە ئاسنەکان لۆ من کوا سەبەتەکە لۆ تو واتەر پەمپەکە لۆ من سۆندەکان لۆ تو دینەمۆیەکە لە بۆ من وایەری سەرە پلاک لۆ تو بۆتێکە بە کاملی لە بۆ من ئێ کورە ئەمن لەوە زیاتر چ بکەم لۆ برای خۆم. دەزانی سێشەمۆ وەختە وچی بابم توشی جەڵتەم کەی ئەمنیش بکوژی. سێشەمۆ دیارە ئەتو ئەمن بە جێل دەزانی یان بە هێڕم دەزانی بەخوای دەزانی چیە ئەتو چەند عینادی لە تو عیناترم لە من بڕیدەکەی زیاتر بترازێ هیچ تچکەم ناوێ چونکە زۆر زۆرم خۆش دەوێی. نانا ئەو بوختانە نەکەی نەلێ بابمت کوشت بە غەم و شتی وا پێم ناخۆشە نیاییان لەبەرئەوەی ئەم بابم هەتا مرد ئەمن موساعەدەم کرد بە حەیاتی خۆشم دەوم نەگرتیە نەکەن باسی شتی وا بکەن ها. شەمۆ وەت کرد بکەینە شەڕ. نانا بە شەڕ نابی ئەراوە زەختم زەختم کاکە وەرە با بچینە لای مام سیسۆی موشکلەکە حەل بکەین. ئاه زۆر باشە. بەسیتە ئەوە چیە؟ وەڵای خۆ مام سیسۆ منیشی زۆر خۆش دەوێ هەستە با بڕۆین. دو با بڕۆین دەرسە دێ. هەستە دێ. ئەتوو بڕۆ ئێستا دێمەوە. هەستە تو پێشم هەستی. یۆڵا. ماندی نەبی براژن تۆی بەس پێم برێ هەتاکو ئێستاکە چەند پەرداخ شکاند. ئینجا بۆ لەسەر پەرداخ و پێڵش محاسەبەمان ناکەی؟ بابە محاسەبەت دەکەم گوێ بگرە هەتا ئەتوو نەبوویە خێزانی شەمۆی برام ئەمن هیچ مشکلێکمان نەبوو بەردەوام لەو مارەی پێکەنین و خۆشی و شادی بوو ئەتوو هاتی بەرەکەت نێرد لەو مارەی واللهی و باللهی و تاللهی ئەو جار یەک شتی لێ ببینم بزانم لە بن شەمۆی جێ برایم بخینی زمان لە بڕا دەبڕم تێگەیشتی؟ تخوا ئەتوو زمانم دەبڕی زمانی من بە توو نابڕدرێ خۆ من باوکتم نەکوشتووە میوان جاران بۆ لای باوکت دەهاتن میوان چ ئیشی هەیە لای من ئیستە بێ. ئێستا هێشتا لەسەر حالی خۆشت خێرە قرمزە دەکەی واللهی ئەو جاری یەک پیارە بشێ محاسبەت دەکەم هەمووت پێ دەکڕمەوە. ئەی بڕۆ لە پێش چاوی شەمۆ بڵێ هەستە لە پێش چاوم بزر بە تا یەک گەڵاسم لەسەر سەرت دەداوە. نانا دیسان گڵاسەکی مەشکێنە با دوایە لە میراتەکەی نوقستان نەبی دوێمینیش شەمۆ نەک سەت شاپ دوسەت شاپیشم لێ دە برا گەورەمە ئەمن ئیحتڕامی دەگرم چاومانە شەمۆ. چاوتە شەمۆ ڕەبی عەمر ناوە ڕاست بی هەر چاوت لە میراتی بێ دەبا ئەو میراتی هەر بۆ توو بێ. کۆرەش بە کۆرەش دەرێ دوو چاوم ساغە ئەم چاوم لە میراتی ئانگۆ تەمەشا خۆ قاپەکانیشی بەجێ هێشت. هە زمانە زمانی وەرە دوو بز درێژە قابەکان پێ نەشە دەزان مەقسەدی ئەوەتی ئەم قابەکانی لۆ بشۆم بەمەوە ماری خەریک نا مشکلەی ئەوەندەش دەکەم. هەدۆ ئەوە چیەوە ئەو گڵاسانە چیە ئەو قاپ قەدەغە چیە ئەو مڵاکانە چیە ئەو چیە ئەوانە شتیە ناوەڵاوە یارمەتی براژنەکەمدا یارمەتی براژنەکەت بەێ ئێ باشە ئەوە کورە بابە پیاوکەنی ئەو شتانە دەکا لۆ خۆی چ عەیبی تێدایە پیاو یارمەتی براژنی خۆی بدا وڵا هیچ عەیبیشی نییە بەس نازانم با فکر کەمەوە کە ئەتوو چت کردیە. وەڵاهی مام سۆزانی چیە هەندە حاڵەتی زروری هەیە بەڕاستی دەبی پیاویش یارمەتی ژنان بدە وایە یان نا. وەڵاهی هەدۆ بەڕاستی پێت بلێم ئەتوو چاومانی ئافەریم لۆ توو پیاوی. سوپاست دەکەم. ئەرێ هەدۆ تازە دەنگی گۆم گوێ لێ بوو ئەتوو گوڵالە ژن برایەکەت خێزانی شەمۆی بە من نالێ ئەو هەڵڵایە لەسەر چ بوو؟ وەڵاهی دەزانی چیە مام سیسۆ هەڵڵایەکە زانی لەسەر چ بوو؟ کاکە یەک دەمە مناقەشەی دەکەین ئەو دەگۆ دەبی ئەتوو بسمیل کەی قابەکەی ئەم دەمگۆ نا دەبی ئەم بسمیل کەم ئەو مۆزوعەکە یعنی ئەو شەڕە لە نێوانمان دروست بە خودێ ئەگەنا هیچ تەشکە لە گۆڕێ نییە ئاه مۆزوع مۆزوع قاپ شوشتن و بسمیل کردن بوو هەر ئەوەندەیە بەرێ. هەدۆ ئەتوو کابرایەکی زۆر زۆر عەقلی وەڵاهی ئافەریم لۆ توو ئەمنت ئیقناع کرد. بەس دەزانی چیە ئەمن فکرم کردتەوە لە مەوزوع ئینگۆ ئیتو ئی برات وابزانم شەمۆ دەیەوێ ئەتوی بێ بەشکا لە میراتەکەی ئەوجە خۆی و خێزانی وابزانم پێکهاتنیە لەسەر تو دەیانەوێ هیچ شتەکت نەدەنێ ئاخیری وەت دەدێ قوڕبەسەر دەبی یەک دینارت نادەنێ ئەم وها دەزانم تێگەیشتی؟ وەڵاهی چاومانی مام سیسۆ وەڵاهی وەعد بی ئەگە ئەو مشکلەم بۆ حەل کەی شەمۆ لێ مەگەڕێ غەدرم لێ بکا لەگەر خاستم ئەو سندام کوشتێ براژنم دەزانم هەموو ئۆینەکە لە من سەریویە وەعدت پێ دەم شتەکت بە حەلالی دەدەمی. وەڵڵاهی ئەدۆ عافەریم لۆ تو ئەتو دەتەوێ پارەی بدەیە من خۆ تو برات کورە ئەم هەردووکتان ڕادەشن بە پارە ئەتو بەڕاستی تا بێ عەقل کەرە ئەرێ وەڵا ئەتو لۆ خۆت لۆ خۆت مشکلەی خۆت حەل کە ئەمن هەموو شتەکم هاگا لێیە ئەتو هاگا لە خۆت بی ئەتو قوڕبەسەر نەبی لە ناو مەوزوعی تێگەیشتی؟ ئەرە وەڵا باش تێگەیشتم قوربان مام سیسۆ بەڕاستی بەڕاستی ئەمن قەت قەت نەمزانی وەها پیاوەنێت بەڕاستی بەڕاستی ئەتو پیاوی سولحەی بەس زان یەک مشکلە هەیە دەمەکانی کە درۆیەکم لەگەڵ کردی مەوزوع خۆ قاپ قاچاغ نەبوو مەوزوع شەڕە میراتە میرات کاکە بە کورت مختصری شەمۆ وچی نا یعنی نازم وچی لایەتە وچی مشک پشلە فیلم مشک پشلە دیتیا ئا تۆ مزێری ئافەرم کو یعنی پشلەکە ڕای مشی دەنێ مشکە لە ترسان خۆی لە کونەکەی دەنێ کاکە ئەم بووی بە مشکەکە نازانم یعنی خۆم لە لەو کونی دەنێم لەو کونی دەنێم لەو کونی دەنێم ئەوەش گوڵاڵەخانی براژنیشم لە بوویتە پڕینگ یعنی ئەو هاکو قەپارەک نەدە دەم خواردن وەڵای ئەو ززانی چ بکات تو خۆت باوێنە ئەو سکانەی لەگەر ئەو مڵاکەی خۆت بشارەوە ئەتو نیە هەموو حەقت دەستێ ئەگەر ئەوها بی کورە کوڕی من عەزیزی من بابی من جۆب دەبرا بەرێ ئەمن پێ دەرێم ئەمن مامتم بەرێ تەختیتە کرد لۆ دانێم زۆر عەنتیکا بەڵێ سوپاس دەکەم برای خۆت دەی نەکرا من بەرێ بە خۆت و برات وەرنەکرا من ئەمە مشکلەی گۆ حەل دەکەم هیچ پارەشم ناوێ هیچ شتەکم لەنگۆ ناوێ بابتان بەرەحمەت بی زۆر برادەری من بوو تێگەیشتی ئەو عەقلەت نییە ئەو عەقلەت ئەو ئیش پێ بکە ئێرە ئێرە ئەو دەماغت ئیش پێ بکە تێگەیشتی لە من لێت گەیشتم لێت گەیشتم مام سیۆ بەس مشکلەکە ئەوەیە شەمۆ دەرێ ئەم برا گەورەمە شەمۆ چ دەرێ ئەمانی بستێک لە تو درێژترە لە من کورتری قەمیز لە بۆ تو کچکەترە لە بۆ من گەورەترە مشکلەکە ئەمن ئەوەیە برا کچکەمە دەیانەوێ حەقم بخۆن چاوەکم تو لۆ لە من ناگە بە قوربانت بم. کورە من لە تو تێگەیشتم خەڵاس کورە گەورەتر و کچکەتر نییە درێژتر و درێژتر و باریکتر و قەڵەوتر و زەعیفتر چ عیلاقەیە ئەوە برای تووە ئەتوش برایوی شەرعەن بە قانون بە هەموو شتە بە یاسا ئەنگۆ ناوی نییە حەقی کەستان بستێ نە حەقی تو دەستێ نە حەقی وی دەستێ باژی نەبی واژی نەبی ئەوە عیلاقەی نییە ئەو مەوزوعە تێگەیشتی لە من دوایە براکەت بینە بە هەردووکتان وەرنەکرا من مشکلەتان لۆ حەل دەکەم بڕۆ دەی بڕۆ بەسە. ئاخ مام سفر ساغ ئێستا مشکلە ژن هێنانیشم هەیە دەمەوێت کورە دوایە ژن کورە ژن چی وا لۆ پیا دەکەین محتەڕام زۆر لە ژنی وی جوانتر بی و زۆر زۆر ڕێکتر بی و زۆر زۆر جوانتریش بی. قوربانت بم واللە چاومانی مام سفر. لێدا چاومانی هەدۆ دە بڕۆ دەی واللهی ئەو کوڕە وابزانم بێ عەقلە کورە من پێ دەرم مشکلە لۆ حەل دەکەم حەل تەواو. کاکە بەڕاست پێ بلێم ڕاستە ئەو بزانە با پێت بێم مام سۆر ئەو برایە من 24 ساعت شکات دەکا حەیای منی بردێ لە مەنتیقەی جوان نییە بەڕاستە شەمۆ ئاگام لێ هاتە کنە توش دەلێ وەڵا شەمۆ غەدی لە من کردیە و موبەڕیدەی دەبا غەسالەی دەبا کەوەنتی عەیبە. نا دوو سێ قسەی کرد بەس قەید ناکە توخۆت عەزمەکە ها کە بگرە زایە زغارە بکێشە. ئەوە چە کێندەوە؟ ها کێنتە بە قورعان وەسعت باش بووە بە قورعان باش ئاگام لێ لە دایرەی لەولا لەولا قوتبی نوشتووە پارەی لێت دێ لۆ خۆت. براوزە چ بە هەموو عەقلی خۆی چ بە من دەرێ ئەدۆ دەرێ وەڵا مام سیسۆ ئەمن نییە هەندەک پارە و مارە هاگام لە تو دەبی ئەگەر شتم و شتەکم کورە گۆتم ئەمن خۆت و برات بە پارە ڕادەکێشم ئەوە قسەیە تو لەگەم دەکەی دەیەوێ ئەمنی ئیقناع کە. کورە غەلەتیشی زۆرە چۆ بەژنی منی گۆتی ئەگەر قسە بکەی زمانت دەبڕم کو دەتوانی زمانی ژنم ببڕی تۆ بەژنی تی گۆتێ زمانت دەبڕم ئا لۆ فاتەرەشە بکاتە تکاوە نابی بابە نابی قبوڵ ناکەم زمانی ئینسانی هەر نابیتە فاتەرە شتوە عەلا کولی مام سیسۆ بە عەفوەن یاڵە دەی زغارەکە بکێشە بلێ دەزانی چیە بەڕاست پێ بلێم ئەتوو ئەگە هات شکایەتی کرد دیفاعم لێ بکە بکە یانی وەمەکە خەڵک یانی بە چاوە سوک تەمەشا بکە بلێ ئەو برایە تەعدا لە برا گچکە خۆی دەکا. شەمۆ تو چاوی منی ئەتو بەڕاستی تا بە خودای بە خودای ئەمن نیە هەدۆمە هەدۆ ناخوا جغارەکەت پێ کە دیارە بایە دێ لۆێ ئێنە بدەی مشکلە نیە جۆمە دێ بزانە ئەتو چاوی منی. زۆر مەمنونتم. ئەمن سیقەم هەیە ئەو برایە دزانی چیە وازم مێشکی تەواو نیە چونکە قسەی حەلەق بەلەق دەکا جارێک دەرێ مبەریدە جارێک دەرێ تەلەڤیزیۆن جارێک دەرێ بەس سەحن سەحن تەسەور کە دەرێ سەحن بە منی گۆتیە وەڵا لەمپەکەی دەبا نازانم چ دەبا ئەویت کە لۆم بزی ئەتۆ ئەوەندە بێ ویژدانی کورە شتی وا ناکەی بەڕاست پێ بلێم ئەوە لۆ ڕچی لە من دەبتەوە ئەمە کە گچکە بوویت لە سەربانێ گەمەمان دەکرد ئەمە پاڵەکە پێ لەسەر قەڵدمێ بەرم داوە مێشکی تێک چووە بەربووە لە مندالی سەر عیشێتەوە نیە مێشکی ئەگەر قسەی لە بۆت هینا و برد باوەڕی پێ مەکە وەڵی جار بەجار وایەکی دەکاوە دەزانم ئەتوو لۆ نازانم وایە چێکە ئەمن دەزانم لۆ ئەتوم زۆر خۆش دەوێ ئەتوو بە شاری شاپلی دەچی مەمنونتم ئەرە بە قورعان ڕۆحی منی حتا لە جەماعەت دەنگۆ ئەوە شاری شاپلە گوتم لا بابا نییە نا بەس بەوی دەچی یعنی تقریبا سمێلەکەم ڕێک بەوی دەچی ئەوجا ئەگەر چەندی پێت کرا نسحەتی کە بلێ با ئەو برایە گەورەیەت یعنی ئەشیاکان زیاتر ببا ئەتوو کەمتر ببا کورە تەبیعی دەبی وابی ئەدی کو بابا تو لەوی گەورەتری ئەو لە تو گچکەترە بزانی چیە ئەمن جۆی دەردەینم بەڕاستە تو. ئەتوو چاومانی شەمۆ. ئەوجا با شتێکی کەش هەیە پێت بلێم. مهمترین نوقتە ئەو کابرایە ژنیشی نەهینایە. کاکە ژنت نەهینایە؟ ئێ خلاص مەعنا هیچ. ژنت نەهینایە تۆ هیچ نایە لۆ چتە توو؟ تاقم لۆ من لۆ چیە تاقم لۆ من؟ وەیە. سپلیتت لۆ چیە؟ وەیە. موبەڕیدەت لۆ چیە؟ وەیە. تۆ تە کۆترەکمان هەیە بابە کۆترەک لۆ تو کۆترەک لۆ وەڵڵاهی با کۆترشت دایتێ؟ پشینەک چم دایتێ؟ پشینەک؟ ئەو پشیلەیە وەڵڵا جێمان برام کردیە ویژدانت هەیە بە قورعان زەمیرت هەیە. ئەمن کورە من هەپە زەمیر ناوم دایتەوە. زەمیراوا. بە قورعان ئەتوم خۆش دەوێ. بە خودای منش ئەتوم خۆش دەوێ زانی لۆ کابرایەکی ڕاستگۆی. ئەتوش بە شاری شاپڵی دەچی. قوربانت بم. سەگە لە کوێیە؟ بەس ئەو برایە من لە شوێن درەیە ئەوە بوویتە ئەو پیاوە بتان زمانی ژنی من بڕیتن لۆش زمانی ژنی من تکەیە شەمۆ چەقە شەمۆ شەمۆ کورە هەستە هەی بێقیمەت هەی هیچ و پوچ ئەوە لە چێ دەرێ تو چی بۆ شەمۆ خۆم لە بن ئەو دارە شاردمەوە ئەتوو لۆ خۆت دەشارێەوە لۆ دەچی ژنی من تهدید دەکەی دەرێ زمانت دەبڕم بە بە کەتەری زمانی دەبڕی؟ بەو خودایە شەمەوە ها خودا بە حەقم ئاگەم لە هیچ دەچینی ئەو ژنە درۆی دەکا بە خودای بوختانێ بەمە دەکا ئەوە خوا دەیەوێ عەیب خوا. ئەوە دەزانی چیە دەیەوێ تێکمان بەردە شەمۆ. توخوا عەیب نیە ئەمە لە سەمای دونیا یەکتریمان پارچە پارچە بکەین ئەرێ وەڵا عەیبە. توخوا ئەو دونیایە ئەوەندە دەینی برا برای پارچە پارچە بکا لە بۆ موبەڕیدە و لە بۆ تەلاجە و لە بۆ باشە مجەمیدەی دەبی لە ئەوێ شەمۆ هەر عەیبە قسەکە زۆر جوان نیە زەعرە کاکە وەڵا تو عەیبە. برا گەورە کاکە کوی دابەش دەکەی دابەش کە ئەمن ڕازیمە ڕازی. ئەجا لێم گەڕێ ئەمن بە عەدالەت دابەشی کەم کاکە. وەڵا دەزانم تو شەمۆ عەدالەتە. ئەمە لەسە لەسە پانکەی بۆ مراقەشەمە پانکەی عاردی لەگە مجەمیدەی ئەگەر لە یەک جودا بنەوە عاجز دەبن لە یەک. ئێ زۆر چاکە ئەو باشە. مجەمیدە بەستەزمانە پێویستی بە هەوای هەیە. ئەو دەزانی چیە شەمۆ. هەواش پێویستی بە پانکەی ئارزی هەیە. وایە. ئەتوو پانکە هەواییەکە لە خۆت ئەوها دەکەی سەری خۆت دەسوڕێن ئەو بایە لێت دەدا بەس ئەو پانکەیە بەتەن لە بۆ ئەو مجەمیدەی دانرێ. ئا شەمۆ بەس یەک داواکاریم لێت هەیە ئەوە دە جار دووبارە کەمەوە بەس موبەریدەکەی بام دێ چیە وەسیەتێکی بابمە بە خۆی لە دیاری خۆی فێنک دەکردەوە حەزم لێیە کورە بابم وەختی دانیشتین قسەمان کرد بابە نەمگوت مشکلە نیە حەلی دەکەین بە پارەش بی بە عیلاجی دەکەین عیلاج. ئا ما شەمۆ زانی چیە دەکەم مام سیسۆ هەیە مام سیسۆ خۆمان. ئاگام لێ ئەوەندە. ئۆ چەند مەعتیتم کرد گوتم شەمۆ برا گەورەی منە شەمۆ کورە هەردوو چاویشم دەربینە مەکەلەک قسەی نەوەیە ئەوە ناکەم. بە خۆی کابرایەکە ڕاستە خەلکی گوندی خۆشیان دەوێتن پیاوانەیە بەس ئەویش مادیە ها. ناوەڵا مادی نیە. بابا زۆر مادی ئەم دەیناسم. دەزانی لۆ مادی نیە؟ لەگەڵی دانیشتیمە جغارەکم دایێ. ئەم دەزانی لۆ دەرم مادی نیە؟ شەم گوتم شتەکت بە حەرای دەم خۆی لەم توڕە گوتی ئەم نامەوێ بە حەرامی ناخۆم. عەلا کولین با ئەمە لە یەکتری عاجز نەبین موشکلەی عایلیش گەورە نەبیتن لەسەر ژن و مەشاکل و موبەڕیدە و تەلاجە و شتی وا کاک خۆم. شەمۆ بەس یەک نسعەت کەم وەلەو حەدم نیە ئەم لە تو کسکەتی نسعەت کەم بەس بەجێم کەم دە بەقسەی ئەوەی مەکە ئەو ژنەی مەکە لۆ؟ دوای عالەم پێ دەنەوە ئۆمەرە لە ژنی خۆی دەترسێ. کێ؟ عالم عالم کورە قسە زۆر ئەم دەکات. بەتەنێ ئۆمەرم نیوەی ئەو کوڕە ئەرزەی ئۆمەرە والله وەیە با پێت بلێم وایە. ئەوەی دەلێ ئەمن ئۆمەر نیمە درۆی دەکا. کورە سبێ نەمیش نەمیش دەمەوە ئۆمەر ناچارە. عەقڵ باش نیست جوان لۆ دەینێن. بە قوربان بەڕایز کە. لە بن ئەو پانکەی دەحەسێەوە کوڕی خۆم. کورە داخۆ دوو قسەیان خۆشم نەبوو کە بزانم والله ڕازیم بە دە پەنجەی لۆت مۆر دەکەم شەمۆ. لە بۆ مالی دنیایە ئەوەندە ئەوە مەبە تەماحکار مەبە باشە ژنیشت لۆ دەینم و موحتەرەمیش دەبی. دەماچەکم لێ. ئەرێ پێم بڵێ ئەلێرە سەگەک حەپە حەپی دەکرد چیەوە چوو؟ ئەو ئەو ئەوهای دەکرد کە دەنجی بۆ ئەوە نەدەچوو بە من یانی سەگەکی نەرم بوو نەرم بوو ئەنا دوولە ئەس نەبێ کام بوو؟ ئەها ئەو گوجلەک بوو تا ئا تازە ئەوها ڕۆی کە دەبی دەنجی نەیەتەوە؟ نا وەڵا شەمۆ بڕۆین؟ ئا من دەڕۆم ئیشم هەیە ئەتوش عاقڵ بن لەو عالەمی ئەوەندە برای خۆت مەشێنەوە کورە برا برایە چیسەی جودایە. ئەدی کو ئەرێ وەڵا چیسەی جودایە. ئەتوو جێ بدە من بەخۆت دەزانی ئەو کەرە لە ئەساسەوە ئی خۆم بووە ئەوەش مەوزوعی مبەڕی و تەلەڤیزیۆن نییە ها چیە تەماحیت لە کەرەکەش گرت ئا تەبعەن دە باشە مادەم مراویەکان لۆ بۆ منە دە باشۆ دەی باشۆ زوو هەستە هەستە تو لا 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 باشە تو پێم برێ شەمۆ ئەتوو لەوە لەو کەرە بەستە زمانێک وا بەستە پشتی کرد چێ ئەتوو ئەتوو ئەمە تەعدا بە کەرێ کردیە ئەدوی تەعدا لێک دەدی کو کەری خۆمە ئێ کەر گوناح بخۆ زای نە زمانی هەیە نە قسە دەگە چێتە کەر کورە نانە خۆ مەقسەد نا دەرێم ئەتوو لۆ بەستە پشتی کەرەکەی کردی بەستە زمانە خۆمە ئی خۆتە ئای خۆمە ئەدی باش لۆ کەرەکە نەینا چێ کەرەکەت بینا بایا مادی بووین فرۆشتیتم خۆی قسەم لۆ توش دانێ باشە شەمۆ دوو هەر دەرێ نیتم نیتم باشە ئەو سێ جغارە کەی توش دەکێشی ها بابا وەزعم باش بووە جێ بدە من ها بزانە ئەمە هیچ غەدر لە تو ناکەم سپاس پێشم زۆر زۆر ناخۆشە ئەو لاولای بکەی بلێ وەڵا برای من غەدر لە من کردیە نا نا مەحتە دەکەم ئەو کەرەی ئەتوو دەرێی کەرەچی بێ احترام بوو بێ احترام بوو احترامی نەکرد ئەمن چوومە مەرحەبا لێ دەکەم مشکەچی لە من دایە ئا زۆر کەر مشکە لەم بدا زۆر دەزەڕیش دەزەڕی زۆر دەنگەش زۆر ناخۆش بوو علا کولین کاچ خۆم بە قسە کەس مەکە بە احترام ئەمە مشکلە خۆمان حل دەکەین باش ئەم مهم ژنەکم لۆ بینی تا مشکلەم حل بووە ژنیشی لۆ دێتن بە قورئان یەک جوانترین ژنیشی لۆ دێنم دەبڕ وازە سەکم مام سۆن لا ئەو ڕزانەوە پیاسەی دەکا دەزان چی ئەو پیاوەکی باشە باشانی شتێنە دەتای مشکلەمان حل بکە حل دەکا وحدی پێدا عاقل بە عاقل بە دەبێ پیاو عاقل نەبی نابێ پیاو ئێستا بوومە پیاو هەفت هەشت نۆ دە 11 12 ئەڵێ مەرحەبا بەخێر بێ قوربانت چاوەکەم حەیاتم چاوەکەمی ئەمە لەو گوندەی بەڕاست پێم لە تو زیاتر کەس شک نابێت بەس یەک یەک دەقەشەمەوە ئەو ڕێزە دەکا 17 دار 17 نا یەک دوو سێ چار پێنج شەش 16 چەند زوو یەکت زیاد کرد ئا 16 16 ئێ تەواو بلێ سەکەت بکە عەفوەن ئەم لەو برایە بڕێک مشکلەی عایلیمان هەیە لەسەر مبەڕیدە چی مشکلەمان هەیە بەڕاست پێ بلێم ئەتوو دەبی لە بۆمان حل بکەی ئەوە دەلێ مبەڕیدە لۆ من ئەمیش دەلێم ئەو مبەڕیدە لە بۆ من یعنی معقولە ئەم بچم مشارەش بم مبەڕیدەی ببڕمەوە نا بابا نە مشا نا مبەردە کو دەبڕێمە مشارێ چ لێ بکەینەوە دوای ڕاستە تۆ ڕێرە ڕێرە ڕێک دەخە ئەتوو لەو لای بە ئەتوش لەو لای مبەریدەتان هەیە وەنیە مبەریدە ئەگە ماتۆری کردمانە دوو پارچە نابی نابی ئەگە وەتەر پەمپی بکەینە دوو پارچە نابی ئەوەش نابی ئەگەر بۆدیەکەی ببین بکەینە دوو پارچە نابی ئەوەش نابی ئەها والله وابزانم ئەنگۆ ئەنگۆ دەماغتانیش دەکا بەس زانین چیە یەک شت هەیە فەقیر حال ناکەم حالی ناکەم. زۆر زۆر فەقیر حال نەنگۆ کاکە ها مبەریدە ئیش دەکا دیوە چیلۆ تو دێ ئەوها ئا تەواو لایە چ دێ ئەوها لۆ تو ئەوها ئەجا وەکو علاج دەبی ئەو باە کو دەبتە تەقسیم دوو بابا دەبیتێ بزانە ئەمە مبەریدەمە ئەها بایەکە وەهاش دێ وەهاش دێ ئێوە کو علاج دەبی ئەوە علاجی زۆر زۆر بەسیتە ئەوە علاجی لەکن مامتانە مام سیسۆ ئەمن علاجتان لۆ دەکەم مام سیسۆ ئەو مشکلەی من حل بکەی ئێ وەرە بزانە حل دەبی یان نا بەس وەرە ئەتوو ئەتوو پیاو سوعە ئەنگۆ وەرە بزانە حل دەبی یان نا وەرە نەگەرە من وەرە فەرموو فەرموو ئا وەرە لێرە ڕاوەستە ئەتوو شۆ با بلێ تەماشاکە ئەتوو هەدۆ ئەتوو شەمۆ بابێ ئەو مەردەی وایە ئەوە میسالە ئەو مەردەی منە ماڵی منە کاتێک بڕۆ لای کاکە هەدەک دەی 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 ها ئەها با بڵێن ئەوە غرفە غرفەکە ئەوەش غرفەکە ئەوە ها ئەوە دوو غرفە وایە ئەتوو بڕۆ ئەو غرفەیە ئەتوو بڕۆ ئەو غرفەیە هەرێکتان بڕۆ غرفە چی ئەتوو بگۆ بڕۆ نەنگۆ ئێستا پێتان دەڵێم ئەو مەردەی کویش دەکا لۆنگۆ کو بە کەلک دێ ئێ دەباشە لەو فەرزە ئەوە چۆ غرفەیە ئەوەش چۆ غرفەیە دوایێ ئەتوو زانی چ بکە ئەم شتەکم بەمەوە کا شەڕوالە شتەکم ئەو شەڕوالە ئەتوو شەڕوالەکەم دێ ئەوسا ئەتوو شەمۆ لێ ڕاوەستە بڕۆ ئەو غرفەیە ئەتوو شەدۆ بڕۆ غرفەیە بڕۆ نەنگۆ ئێستا پێتان دەرێم ئەوانە زانی چی ئەوانە دیارە عەقلیان وایە ئەمنیش وەچ عەقلیم گۆ شتەکتان لۆ دەکەم ئێستا وەچ هاتن ئەوجا پێتان دەرێم.